ئەم بەرهەمە پێشکەش دەکرێت بە سپۆنسەری فرۆشگەی خواردەمەنی نوێی حەسار و سەگەکانی باوکم بەرهەمی شێرزاد حەسەن خوێندنەوە سولەیمان قازی بەشی یەکەم ئەوەتا گوێم لێیانە چی دەکەن هاوار و قیژەی ئەوانە کە کاسیان کردووم گوێم لە ناڵین و گریە و زاریانە، نەعرەتە و داد و فیغان، سینە کوتان، کوڕوزانەوە، قژڕنینەوە، بە هەر دەنینۆک پێستی تەنکی ڕوومەت و بەرمل دادەماڵن. زریکەی ئەوانە وەک چێم و زوون و خوێناو لە هەردوو گوێمەوە دەڕژێ. کێ هەیە ناڵین و گریانی بە کوڵ و دڵی دایک و خوشکانی خۆی نەناسێتەوە؟ ئەو ناڵینەی کە هێشتا فراقە نەبووم پێی ئاشنا بووم. گریانی هەمیشە ئامادە، بێ وادە و سەعات، لە وەخت و ناوەخت. شەوەهای شەو گوێم لەو گریانە خنکاوەی دایکان و خوشکەکانم دەبوو، لە کەلێن و درزی درگا و پەنجەرەی ژوورە تاریک و داخراوەکانەوە دەگەیشتە گوێم. لە حەژمەت و حەیبەت و شەرمی گریانی خوشکە تەنیاکانم، هەردوو پەنجەی گەورۆنەی دەئاخنیە هەردوو کونی گوێمەوە. ئەوەتا هەنووکەش گریە و زاری جەرگ بڕیان هەراسانی کردووم. هەر تەنها دیوارێکمان تخووبە. دیواری گومەزێک لێکدیمان جیا دەکاتەوە، ئەو دیوارەی لە ناوەوە لە سەد لاوە کڕاندوومە، پەڵە خوێنە وشکبووەکانی سەر خشتە دەرپەڕیوەکانی ئەو شەو و ڕۆژە نەبڕاوانەم دێننەوە یاد کە شێتانە تا دەبوورامەوە تەختی تەوێڵم پێدا دەکێشا. ڕوومەتی قەڵشتیم بەو دیوارەوە دەنووساند و هۆن هۆن دەگریام. سەیرە کە هێشتا ماوم و نەمردووم. ئەوەتام لە نێو گومەزی تاریک و شێدار. وەلێ هەزار حەیف و مەخابن کە لە پەل و پۆ کەوتووم. تەواو وەک شەمشەمەکوێرە بە تاریکی ڕاهاتم. بەڵام چەند بە حەزرەتی هەتاوم. وەک خەونێکی خۆش دێتەوە زەینم کە لە کڵاوڕۆژنەی ژوورەکی حەسارەکەی باوکم گەرەکم بوو چنگێک لە هەتاو، پڕشنگێک لە تیشک ڕاو بکەم. ئەرێ ئەوە من بووم خۆرە تاوی هاوین دەیبرژاندم؟ چەندە بە دڵ و تاسوقە و بە حەزرەت هەناسەیەکی پاکم. ئاه عومرێکە، عومرێکی ئەبەدی کە جگە لە تروسکایی پرتە پرتکەری مۆمێک هیچی دیکە تارمایی من لە تارمایی سەگەکانی باوکم جوێ ناکاتەوە. سەگە نەگریسەکانی، سەگە سپڵە و بە ئەمەکەکانی، سپڵە و زاڵم دەرهەق بە من، بە ئەمەک و وەفادار دەرهەق بە باوکم، وای لە لیکی ژەهراویان کە سەردەستەکانم دەخەنە سەر خوروو. ئەو ژن و کچە بسک درێژ و سینە واڵایانە لەودیو ئەم دیوارەوە لە کێ دەپاڕێنەوە؟ لە من یان لە باوکم؟ لە خودای ئاسمانان یان لە شەیتان؟ یاخود لە سەگە پیر و نەگریسەکانی؟ تف لە منی کەڕ و لاڵ، گرگن و خەسیو! وەی لە هەیبەتی لاشەی هەلاهەلا و داڕزیوی باوکم! وا گوێم لێیە زێوانە لەعنەتییەکە لێیان دەپاڕێتەوە! بێشک هەنووکە بەو فێڵە ئەو حەرامزادەیە دەست لە سینە و مەمکیان دەکوتێ، نقورس لە ڕان و کەفەڵیان دەگرێ، چی لەم جێوری مردووان چاوەڕێ دەکرێ؟ بە شەلەشەل بەسەر گۆڕەکاندا باز دەدا، پارسەنگی نامێنێ و خۆی بە کێلەکان دەگرێتەوە. چاوبازانە لەو یەخە دادڕاوانە بۆ خوارتر دەڕوانێ. وەک پشیلەی نەوسن ئەو شەلە شەهوەتبازە بە زمان لێوانی تەڕ دەکا و دەیلێسێتەوە. بە دەنگێکی زیقن و ژنانە پێیان دەڵێ، دایکانی غەمگین، ئەوەتانێ وا دەنێو ئەو گومەزەدا، ئەوەتا کوڕە دڵشکاوەکەتان، خوشکانی هەناسە سارد و نامراد، ئەوەتا برا بێبەختەکەتان، بەر نەفرەتی خودا و باوکتان کەوتووە، وا دەنێو ئەم گومەزە و نەمردووە، هەر ئەوەیە خەمی ئێوە و داڕمانی حەسارز و پیری کرد. ترس لاڵی کردووە، نەخۆشە و لە پەل و پۆ کەوتووە. لە تاو ئەو تاوانە گەورەیە تا نیوە شەو، هەندێ جاریش تا بەرەبەیان سەر بەو دیوارەدا دەکێشێ و وەک پڵنگێکی زامدار گینگڵ دەدا و دەنەڕێنێ. یەکە یەکە ناوی هەمووتان دێنێ. بەخشەندەییتان دەخوازێ. من بەرماوەی سەر سفرەی خۆمی نەدەمێ دەمرێ. ئەو بەو خەمەوە دەمرێ کە ئێوە بە کوڕ و برای خۆتانی نازانن. دەبا دایکی میهرەبان و خوشکی خاس بن. دەبا ماچێکی ئێوە موعجیزە بێ. دەبا لە باوەش و سۆزی ئێوە بێبەری نەبێ. بڕوای پێ ناکەن. ئاخۆ کێ گوێ لە زێوانێکی شەهوەتباز دەگرێ؟ زێوانێک کە هەر ئەو شەوەی بە هەموومان باوکمان ناشت، ئەسپە عەڕەبیەکەیم پێ بەخشی تا لە ئاست ئەو تاوانە، تاوانی کوشتنی باوکمان، لات و جوم نەکا و لێی بێدەنگ بێ. تاوانی کوشتنی باوکمان، لات و جوم نەکا و لێی بێدەنگ بێ. نەدەکرا متمانە بە پیاوێک، بە زێوانێکەوە بکەم کە ئولفەتی بە مەرگەوە گرتووە. هەر ئەو شەوە وەک تارمایی لە کولانە تاریکەکەی خۆیەوە هاتە دەرێ. کوتومت وەک مردوویەکی ئەو گۆڕستانە لێمان هاتە پێشێ. بە شەلەشەل هاتە سەر تەرمەکە و ڕۆنیشت، وەک ئەوەی نوێژی لەسەر بکات. سەری هەڵبڕی، وەک بڵێی بمانژمێرێ یەکە یەکە تێمان ڕادەما. درەنگتر نیگای لەسەر خوشکەکانم دەگواستەوە. یەکەم جار بوو بینیم بنیادەمێک ئەهریمەناسا چاوانی دەنێو چڕی تاریکیدا بە دووباریکە تروسکەی سوور بدرەوشێنەوە. قورسایی لەشی خستبووە سەر لاقە ساغەکەی، وەک بیوێت چەند بازنەیەک ڕسم بکات، پەنجەی شایەتمانەی لە خوێنەکە وەردا. شامارانە زمانی دەرهێنا و پەنجەی خوێناوی خۆی لستەوە. کتومت وەک ئەو کەسەی تامی ماست بکات تا بزانێ ئاخۆ ترشە یان شیرین. هەستایە سەر پێیان و لاونی وەستا. لاسەنگ و ناڕێک. پاش خامۆشییەکی دڵپڕوکێن زمانی لستەوە و بە نیهەئدانە گوتی، ئەم پیاوە کوژراوە. ئەم پیاوە کوژراوە. ئەم پیاوە کوژراوە. لەوە حاڵی بووم کە ئیدی ئەوە زێوانە و هەڕەشە دەکا. خوشکەکانیشم کە هێشتا بەدەم باوکەڕۆوە لە ڕوومەتی خۆیان دەدا. خوێن و ئارەقە بە لاجانگیاندا تا ڕەمووەکانی بسک و کەزیەکانیانی بەیەکەوە دەنووساندن. جێپەنجەکانیان شین و مۆر بەسەر لاڕوومەت و بەر گەردنیان هەر هەموو سینە واڵا بەروو یەخە دادڕاو تا بەراستی موسڵدان. نە مەمکێک و نە دوو نە دە. لەبەر تریفەی مانگەشەودا زێوانیان هار و بێ ئۆقرە و سەوداسەرد کرد. هەڕەشەکەی دووبارە کردەوە. من گوتم ئەم کابرایە کوژراوە. هەر هەموو خوشکە غەریبەکانم بە پەنجەی شایەتمانە سپڵە و بێ مروەتانە منیان تاوانبار کرد. زێوان بەم تۆمەتە شاگەشکە بوو. دایکانی دیلم کە لە دەڵەمەیەکەوە منیان کرد بەو کوڕە چەلەنگەی خەنجەر لە کالان دەرکێشم و بیوەشێنم تا ئەو شەوە هانیان دام لە ناوی ببەم، بیکوژم و لەت و کوتی کەم و فڕێی بدەمە دەرەوەی حەسار تا قەل و داڵ چاوانی هەڵکۆڵن. ئەو چاوانەی هەر ئافرەتێکی جوانی دیبا دەبوو بۆ هەفتەی دواتر بیکڕێ وەک هەر ماینێکی جوان. چەندین جار خوشکەکانم ویستیان دەرمانخواردی کەن. وەلێ بێهوودە بوو. ئەو هەر بە مناڵی ژەهری مار و دووپشک ژەهری هەموو دونیای خوارد بوو. قەت مەزەندەم نەدەکرد دایکانی زەبوونم پەنجەی تۆمەت بۆ من ڕاکێشن. من دەمزانی هەوێداری چ زەحمەتە و دەبوو من قەفەزی قەڵای سیخناخ لە ژنە ئاڵۆشدارەکانی بەسەر یەکدیدا بڕمێنم. بێ ئەوەی بدوێ هەر بە چاو پێی وتم، لەو هەموو خوشکە شۆخانەی تۆ هەتا یەکێکیانم پێ ببەخشە. دوانیان تەرمی شکۆداری باوکمیان کرد بە بیانوو. لە ڕازی بەد نیهادی زێوان گەیشتن. بەر لەوەی خۆیان بەسەر تەرمەکەیدا بدەن تا بەر پێیان کراسیان دادڕی. ئەوانی دیکەش زۆر بێ شەرمانە ئانیشکیان دەکوتا و خۆیان ڕەپێش دەکرد و چاویان لە زێوان زیت دەکردەوە. بە عیشوە و نازەوە بە چواردەوری تەرمی بە هەیبەتیدا هەڵدەپەڕین و تاو نا تاوێ بە قریشکە و زریکەیەک خامۆشی گۆڕستانیان دەشکاند. لە ڕەوە پەرییەکی نیگەران و تەنیا دەچوون کە ئاسمان لێیان ڕەنجابێ و پاش پەڕ و باڵ کردن و تووڕ هەڵدان بێ ناز بە سەر ئەو کێل و گۆڕانەدا کەوتبن. سمت و کەفەڵیان دەلەرزان. سینەی سپی و سافیان دەدایە بەر تریفەی مانگ. نەموێرا بڵێم نا. چی لەو قەیرە خوشکانە بکەم کە تا ئەو شەوە بوونی پیاویان نەکردبوو. لە حەیبەتا دەچوونە گژ ئەسپەکانی باوکم. نێری و کەڵەکێوێکانی. ئەو نێرە پشیلانەیان بە زیوەڕان دەکرد کە باوکە بۆ ڕاوە مشک حەساری لێ پڕ کردبوون. نەگبەت بوون ئەو خوشکانەم. تا ئەو شەوە ئەو دیو شوورە بەرزەکانی حەساریان نەدیبوو. وەرسی و هەناسە ساردی ئەوان هانی دام بیکوژم. دەمزانی شەوانە تا دوو بەتڵی شەو ڕادەشکێ، باول و بوخچە و سندوقەکانی بوڕاق دەکەنەوە و لە دەرزیلە و سنجاق و مێخک بەند تا دەگا بە ژێر کراس و سوخمە و بابوجی یەمەنی ئەسپابی بووچێنی دەردێن و ئەم بەوی دیکەی نیشان دەدا و پاش بۆن لێدان بەسەر ئەو وردەشتانەدا دەگرین و لە خودا دەپاڕێنەوە پیاوێک لە خێڵێکی دیکە و لە حەسارێکی دیکە ڕێ هەڵە بکا و لە دەرگای بەرز و بڵیندی قەڵای ئەو قەیرە خوشکانەم بدات. حەساری باوک، زیندانی کوڕ و کچەکانی، تەویلەی ئەسپ و هێسترەکانی، قەفەزی بولبولەکانی، کۆلیت و کولانەی سەگ و پشیلە و کەروێشک و کۆترەکانی. یەکەم و دوا مەنزڵگای ژنەکانی. ئەو شەوە دوا شەوی بەندی و ئەسارەت و یەکەم شەوی هەڵفڕین و سەرفرازیمان بوو. بێ کوشتنی ئەو نەدەکرا ئازادیان بکەم. شوورە زۆرەکانی حەسار بڕمێنم. لەو دیو هەر فرمێسکێک بزەیەک دەدرەوشایەوە. دەنێو هەر زریکەیەک پڕ بە هەردوو گوێ قریوەم دەبیست و وەک قۆڵپیکانی دەتەقینەوە. گۆڕستانی سام لێ نیشتوو بوو بە سەیرانی سەرفرازی. زێوانێکی شەر و شەهوەتبازیش. بوو بە یەکەمین عاشق و دڵداری خوشکە دڵشکاوەکانم. نامەردانە گەڕا، بازاڕی لە هەر هەموویان ورد دەبۆوە. قاچێکی بە دووی خۆدا ڕادەکێشا و بەرەو پشتێیان ڕادەما. نە قورسی لە ڕوومەتی، لە کوڵمی یەکە یەکەیان گیر دەکرد تا بزانێ هی کامەیان پتر خوێنی تێدەزێ. چنگی لە ڕانی زۆریان گیر کرد تا بزانێ هی کامەیان تورتە و هی کامەشیان لەرپەو داکەوتوو. دواجار ئەو بەدفەساڵە دەستی خستە سەر زولەخا. تاوێ پەنجە تووتەی لە چاڵی چەناگەی گیر کرد و پاشان وەک هەر قوماربازێکی براوە خەنییەوە. هەوەسێکی لەناکاو و شێت شەرمی ئادەمیانەی لەلا هەڵگرت و سێ هەنگاو لەودیو کێلەکانەوە هەردوو باسکی تێوەرێنا و توند قرساندی بە خۆیەوە. پڵینگاسا دەیمڕاند. قەت مەزەندەم نەدەکرد وا زوو بۆی شل دەبێ. هەر زوو زولەیخا وەک ئەوەی بمرێ چاوانی وەرگەڕان و بوورایەوە. هەر ئەو شەوە لە نێو ئەو هەموو گۆڕ و کێلە شکاوانەدا پاڵی خست. چنگێک پووش و پەڵاشی کرد بە سەرینی ژێر سەری. کافرانە وەک هەر دەعەجانییەک خۆی خزاندە نێو هەردوو لاقی. کە لە حەژمەتانە زریکاندی هەر هەموو مردووەکان بۆ ماوەی چاوتروکانێک ڕاچەنین و پاشان نووستنەوە. تا هەنووکەش تکەی خوێنی کچێنی زولەیخا وا بەسەر بەردە سپێکانی ئەو گۆڕەوە بارانی چەندین زستان نەیشۆریوەتەوە. کێ گوێ لە تۆ دەگرێ ئەی پاسەوانە ئەڕژەنگەکەی مردووان؟ من دەمدی، ئەو شەلە شەهوەتبازەم دەدی کچە تازە مردووەکانی لە گۆڕ دەردەهانی. بۆنی دەکردن وەک ئەرژەنگ. لە دواجاردا ئەو کافر بابە بێبنی دەکردن و کەس نەزانم دەنێو گۆڕەکاندا پاڵی دەخستنەوە. بە پەلە وەک هەر دەعەجانییەک بە خۆڵ و بەرد دایدەپۆشینەوە. هەر ئەو شەوە شەوی یەکەمی سەربەستی و بەرەڵڵای و سەرخۆشی و سەرلێتێکچوون. شەوی یەکەمی باوک کوشتن. هەر هەموویان ئابڕوویان بردم. هەر هەموو کەوتنە دوای تارمایی زێوانەکە و تەرمی باوکمیان لە یاد کرد. ئەویش خۆشی لێ دەهات و بە نێو گۆڕەکاندا ڕای دەکرد و ساتمەی لە کێلە شکاوەکان دەکرد و دەتریقایەوە. وای دەنواند کە بەرگەی ئەو هەموو کچە ئاڵۆشدارانە ناگرێ و خۆی لە دەستیان ڕادەپسەکێنێ. بسکەی سمێڵی دەهات. بە چەندین بازنە گەمارۆیان دا. لە خۆڵ و بەرد و زیخی سەر گۆڕەکانیان وەردەدا. هێندێکیان بێ شەرمانە سینە و مەمکی ساوایان لە کێلەکان دەخشاند و دەگریان. هەر یەکە و بە حەژمەتی کچێکی دیل و بەندەواری هەزارساڵە دەگریان. لەو شەوەدا زەحمەت بوو فرمێسکی خوێنینی هیچ کامیان ببینم. ئەو تنۆکە خوێنانەی کە لە لێو کرۆشنی کچانی حەسرەت دیدەوە دەتکان. پێم نەکرا هێرشی ئەو هەوەسە ڕابگرم. ئەو کافرە بە دەم غارەوە ئاوڕی دەدایەوە. وازم لێ بێن و بە شەڕ مەیەن. لەسەر شەرعی خودا و پێغەمبەران هەر هەمووتان لە خۆم مارە دەکەم. هەر ئەو شەوە زولەیخا مرد. نەک لە خۆشیانە، نا، حەزرەتی بوو. ئا، وەلی خوێنی ڕەش داگەڕاوی سی ساڵی کچێنی بە بڕای ببڕ ڕانەدەوەستا. بێهوودە بوو. من و هەر هەموو دایکان و خوشکان لە حەیبەتا تێک قژقژاین. ئەو خوێنە نەدەوەستا. نە دەمەیی، نە بە دوعا و نە بە نزا، نە بە پەڕۆ و پاتاڵ. زولەیخا دەمرد و کەچی زێوانی لەعنەتی لە هەڕەشەی خۆی نەدەکەوت. ناچار هەر ئەو بەیانییە هێشتا گزنگی نەدابوو، پاش ناشتنی زولەیخاش، سارای خوشکم سواری ئەسپ عەڕەبییەکە کرد و هەردووکیانم دە قەبێڵی کرد. وەلێ تەواو ئیدی تا ماوم ناحەسێمەوە. من سەرفرازی و خوشنودیم خواست بەر نەفرەت و تفی تانە و تەشەری دایک، خوشک، برا، گزیر و کارەکەر و مەیتەرەکان کەوتم. نەمزانی بە کوشتنی ئەو تا ماوم دەکەومە نێو گومەزێک و هەموو عومریشم تەمەنی لاویم لەگەڵ سەگەکانی باوکم بەسەر دەبەم. شەوانیش کە خەم دامدەگرێ گۆرانییەکانی سەردەمی زووم بیر نەماون. وەک سەگەکانی باوکم دەوەڕم. وەک ئەوانیش لموزم دەخەمە نێو لەگەنی شۆربا. ئەو شۆربایەی دەمەو ئێواران شەلەی زێوان لە کۆڵانەکەوە بۆ منی ڕەت دەکا. تا من جارێک بۆ پارچە ئێسقانێک دەست لە لەگەنەکە وەردەدەم، سەگەکان دە جاران زمان لە بنی لەگەنەکە هەڵدەسوون. گاز لە پەنجەکانم دەگرن و لیک بەسەر پشتی هەردوو دەستەکانمدا دەڕژێنن. چیم بە خۆم کرد خودا؟ هاوارە فریادڕەسێک. من وتم دەیکوژم و ئیدی ئازاد دەبم. سەربەست و بەڕەڵڵا. تف لە ڕابردوو. وەی لە داهاتوو. ئیتر کەس نامێنێ بەسەرمدا بنەڕێنێ تفم لێ بکا. دارم لەسەردا بشکێنێ و قامچی ڕابوەشێنێ. جگەرە لە نێو لەپمدا بکوژێنێتەوە و بمخاتە جێی ئەسپەکانی و دەستاڕم پێ با بدات. لە ناعورەکانی ئاوم پێ دەرهانێ. چاڵم پێ هەڵبکەنێ و کارێزە مردووەکانم پێ هەڵدڕێ و تاوەکو سەر لە نوێ بتەقنەوە. وتم دەیکوژم و لە فەرمایشتەکانی قورتارم دەبێ. لە قرچۆکی و دەستە نوقاوەکانی. ڕایدەگرتم و من قڕ من قڕ حیسابی لەگەڵدا دەکردم. تۆ بڵێی جگە لە من لەم دونیایەدا کوڕێک نەبووبێ باوکی خۆی کوشتبێ؟ خۆ نە ئەو نوح پێغەمبەرە و نە منیش کوڕە سەرسەختەکەی. ئەم بەختەوەر بوو کە شەپۆلێکی شێت هات و هەڵیلووشی. منی دەستەپاچە بە چی بم؟ ئەمە یان گومەزی سەر گۆڕی باوکمە یان شاری سەگە بەوەفاکانی. دەنێو گۆڕی ناو گومبەتێکی سارد و سڕ هاوار دەکەم. خوشکانی بێ مروەتم، دایکانی سپڵە و فریودەرم، ڕزگارم کەن. ئەوەتام لێرە. سەگەکانی باوکم هەراسانیان کردم، وەلێ ئەفسووس! وەڕینی ناسازی سەگەکان بەسەر هاوار و ناڵینمدا زاڵە. نا، من کەی هاوارم بیر ماوە؟ من سەگەکان ئاسا دەوەڕم، لمووز دەخەمە نێو لەگەنی شۆرباکە کە بۆنی میزی زێوانەکەی لێ دێ. ئەو زێوانەی لە بڕی خزمەتی هەر ڕۆژێک کە دەیکردم لیرەیەکم لە مستی دەنا، ئەو لیرانەی لە گەنجینە شاراوەکانی دایە گەورەدا دۆزیمانەوە. بۆنی لاشەی داڕزیوی باوکم و گووی سەگ و میزی خۆم کاسیان دەکردم. بێچارە بووم. هێدی هێدی ڕاهاتم. کەستان دیوە لە نێو گۆڕێکدا و لە تەک لاشەی باوکیدا بخوا و بخەوێ و بخواتەوە؟ ئەو گۆڕەی بەم دەست و پەنجانەی خۆم هەڵمکەند. دەبوایە بیکوژم. دەبوایە ئەو پیاوە بکوژم. ئەو پیاوەی بە درێژایی تەمەن منی کرد بۆ سێبەری خۆی. سێبەرێکی کاڵ. سێبەرێک کە حیزە تاوی زستانێکی بە تەم و مژ ڕەسمی بکا. هەر ئەو ڕۆژەی کە پێم گرت و لە گاگۆڵچێ کەوتم، هەر لەو ساوە ئەنگوچکی فەقیانەکەیم دەگرت و دەکەوتمە دوای، ساتمەم دەکرد و لە پەوڕوو دەکەوتم. دەبوو نەگریم و نەڵێم ئۆف. دەبوو گورج بکەومە سەر هەردوو پێ. جاری واش هەبوو کلکی گۆچانەکەی دەدا دەستم، یان سەرێکی قامچیە سێزمانەکەی. توتکە سەگاسا تێی دەخوڕیم. جێ دەمام و هەنگاوە وردیلەکانم نەدەگەیشتن بە شاشەقاوی ئەو. چ قەهرێک دڵە ساواکەمی دەگوشی. سێبەری باڵای ئەو، من و سێبەرەکەمی لوول دەدا. ڕۆژە دەیەها جار لەبەر پێیەکانی دەنووشتامەوە و دەبوو جوان هەردوو کڵاشەکەی بۆ ڕابگرم. نەدەبوو بشێوێم و هەڵە بکەم. ئەو کەڵاشانەی لە دوو بەلەمی بچکۆلە دەچوون، یەکەم جار ڕاستان و پاشان چەپ، بە هەوەسی خۆی پێی تێدەخستن، هیلاکی دەکردم. هەموو عومری جوانیم لە ڕیزکردن و دانانی کەوشی میوانە هیچەکانی بەسەر برد. یەک یەک ئەسپەکانیم قەشاویش دەکرد و یاڵ و بژیانیم بە شانەیەکی داردا دەهانی. چەند جار بەر لوشکەیان دام و دەم و ددانەکانم پڕ دەبوون لە خوێن. بە تەنیا من نەمکوشت. دایکی خۆم. هەق دایکی خۆم و هەموو زڕداکەکانم چاویان نز کردبۆوە. هەر هەموو قەیرە خوشکەکانم. ئەوانەی لە پشت دیوارە ئەستوورەکانەوە، لەو دیو پەنجەرە و دەرگا داخراوەکانەوە، هەناسەی ساردیان هەڵدەمژی. ئاخی گەرمیان هەڵدەکێشا و خەونیان بە بۆنی پیاوێکەوە دەدی. لەو دیو شوورە و پەرژین و پەردە و ڕووپۆش و پەچە و عەباوە فەرمایشتی باوکمیان دەبیست. فەرمان لەسەر فەرمان، هەر هەموو برا گرگن و ترسنۆکەکانم، نێرەمووک، خەسیوەکانم، هەر هەموو نزاخواز بوون کە من تاکە کەسێکم و دەتوانم لە شیرن خەودا بیکوژم. دامێنیان دەگرتم و دەکەوتنە بەر پێم و دەلاڵانەوە. دەستیان لەبەر پشتێنم ڕادەکرد و دەستی خەنجەرەکەمیان ماچ دەکرد. وەی لە قاری خوشکانم، نەیدەهێشت کەس هیچ نێرێک بیانبینێ. من بە قاچاخ خەنەم بۆ ئەو خوشکانەم دەکڕی کە تەمەنیان ترازابوو. حەزیان دەکرد قژی ماش و برنجی خۆیانی پێ بشارنەوە. هەر من بووم بە دزیەوە سووراو و سپیاو و کلچۆک و مووکێش و شانەم بۆ یەک یەکەیان دەکڕی. ئاوێنەی تەڵخ و ژەنگاوی تا ئاشکرا و ڕوون ڕوخساری دزێو و ناشیرینی خۆیان نەبینن. ئەو هەموو چرچ و لۆچەی پسچاویان و بەرمل و لاڕوومەتیان. پەڵە ڕەش و ماک و خاڵەکانی قەیرەیی. وەی لەو خوشکە زۆر نەگبەت و هەناسە سارد و غەمگینانەی من هەمبوون. ئەو خوشکانەی لە دایکی خۆم و ئەوانەشی کە زڕ بوون. وەی لە حەسرەت و حەژمەت و شەرم و شکانی ئەو ئێوارەیەی بە دەوری بیرەکەدا هەر دایکێک و بە نۆرە هەردوو لاقی کچەکەی بڵاو کردەوە. لە هەمووان پیرتریش بە دەست و پەنجەیەکی لەرزۆکەوە و بە گوێزانێکی کول و کۆن یەکەیەکەیانی خەتەنە کرد. حەسارەکەمان بە سەر زریکە و هاواری خوشکەکانمدا وێران دەبوو. هەر ئەوەندەم پێکرا دوانیان لە ناو کۆلی تریمرێشکەکان بشارمەوە. یەکێکیان لە ناو تەویلە و دوانی دیکە لە سەربان و لە هەمووان بچووکتریشم خستە ناو سندووقی بوڕاقەکە و دووسێ جار بە پەلە ماچم کرد کە توند ددانەکانی بەسەر یەکدیدا بقرسێنێ. نەبا کەسێک بێتە ژوورەکە و گوێی لە چەقە چرقەی دانە چۆقەی بێ. دیمن. لەسەر ئەو دارە تووەی کە خۆم لە ناو لق و پۆپەکانیدا شاردەوە. بە ڕیز خوێنیان لێ دەتکا. بە خۆڵەمێش ناوگەڵیان سواق دەدان. من سەرم گێژی دەخوارد و لەوە دەترسام لەسەر دارە تۆکە سەرانگرێ ببم و بکەومە خوارێ. هەر من نا، برا بێغیرەتەکانیشم لە ناو تەویلەکان و لە پشت پەنجەرەکانەوە دەگریان. هەتا نۆرە دەگەیشتە سەر یەکێکیان، ئەوەی تەنیشتی دەبوورایەوە. پیرە دایکی ئەرژەنگ و بێ بەزەییمان، ئیزرەمێ کوتە گۆشتی دە نێو چنگیدا هەڵدەگڵۆفی و تاوێ ڕاما و فڕێی دایە بەر دەمی سەگە هەوشارییەکەی باوکم. پاشان سەری هەڵبڕی و لە دایکە لێو بەبارەکان ڕاما و وتی، ئەم کوتە گۆشتانە ڕزقی حەسارەکەمانی سوار کردبوو. ئیتر لەمەودوا ببینن چۆن خوا خێر و بێرمان بەسەردا دەبارێنێ. ڕۆژێ دواتر چوومە ژوورەکەی پێم وت. دایکە نەدەبوو ئەو کچە ساوایانە خەتەنە بکەی. خوێن پەڕیە هەردوو چاوانی و هەڵیدایە، ڕۆڵە تۆ نە لە شەرع دەزانی و نە لە ئیشی ژنان، دوو ڕۆژی دیکە ئاوی دەستی خوشکەکانت حەرام دەبوو. نانی دەستیان. ئیدی دەحەسێنەوە، کە باڵقیش بن کەمتر خەون بە حەرامەوە دەبینن. براکانم پێیان دەوتم، کاکە تۆ نۆبەرەی، ئاخر تا کەی ملکەچی؟ مەگەر بەدزیەوە دەنا نەپەڕیبوونەوە ئەو دیو شوورەی بەرزی حەسار. هیچ گەمەکیان نەدەزانی. لە هاودەستخانەکە نەبوایە پێنەدەکەنین. لە بەیانی تا ئێوارە تەویلەکانیان پاک دەکردەوە. ئەو برایانەی کە باوکە دەینەڕاند، ئەوانە میزیان بە خۆدا دەکرد، هەر هەموو تکایان لێ کردم. دەپاڕانەوە، دەنووزانەوە، پێیان وتم، مەترسە، هەر هەموو پشت و پەنای تۆین. شەرمە تا کەی بمانخەسێنێ؟ تا کەی شەوانە بە دزییەوە بچینە گژ ماکەر و هێسترەکان؟ دەنێو ئەو پاوان و مێرگانەدا مەڕ و بزن و مانگاکانمان دەلەوەڕاند کە هەمدیس شوورەی بۆ کردبوون. مەڕێک، بزنێک، بەرخێک، کاریلەیەک بزر بوایە فەلاقەی دەکردین. هێشتا مێرمنداڵ بووین. دوعامان دەکرد خودایە بۆچی یەکێ لە ئەسپە شێتەکانی بە جووتەیەک کەللە سەری ناپژێنێ؟ جارێ لە جاران ناگلێ و ملی ناشکێ. کوڕوزانەوە ماچیان کردم کە ئەو دێوە بکوژم. هەر هەموویان چاوەڕێی دەست و مستی من بوون. برا گەورە و نۆبەرەی بنەماڵە. ڕۆژانێکی زوو دایکانم دەستیان دەنایە سەر قژ و تیتکی یەکدی. شەوانە ئێمە کوڕ و کچانی حەسار لە خۆمان تەریق دەبووینەوە. شاتە شاتی دایکانمان ڕۆژەڕێیەک دەڕۆی. باوکە خۆی لە گوورە نەدەبرد. ئەگەر زۆر تووڕە بوایە، چنگێک خۆڵی هەڵدەگرتەوە و دەیخستە دەمی ئەوەیان کە نۆبەت بڕی دەکرد. پاش حەیامێک زانیان ئەو پیاوە پشتێنە سوورە، هەوەسباز و دڵتەڕە، دوژمنی هەر هەموومانە و وەکوو کۆمەڵێک مەل دە قەفەزەی ناون. کەوتنە دڵدانەوەی یەکدی. دەگریان و بە لەچکی چارۆگە و سەرپۆش و بەرامپیل و دەستەسڕ، فرمێسکی پڕ لە قەهری یەکدیان دەسڕیەوە. هەر من بووم و سمەم بۆ دەکڕین، خەنە، جۆرەها داو و دەرمان تا سەر و پرچیان ڕەشکەنەوە. دەمزانی ئەو باوکە شەهوەتبازەمان تاڵە موویەکی سپی ببینێ، ژنێکی دیکە دێنێ. وای لێهات شەرم نەکەن، لەسەر ئاخوڕ و دەنێو تەویلە و بە چواردەوری بیرەکەدا کۆ دەبوونەوە. گوێم هەڵدەخست لەو دیو دیوار و دەرگا و پەنجەرە داخراوەکانەوە، لە ژێر هەیوان و بە سەربانەوە دەیاننرکاند. جێیاڵەکان بە بێپرینگانەوە دەیانوت، وەی خوشکێ چیم لێ دەکەی، چ ئاڵۆشێ بەربۆتە گیانم، چ ئاگرێک. خازێ ئەوە تۆ دەڵێی چی؟ بۆ ئەوە مانگێک هاتۆتە گژم؟ ژنینە لۆمەم مەکەن وام لێهاتوو بچمە گژ ئەسپەکانی. بەخوا خوشکێ نەفامی. جا جگە لە ئەسپە عەڕەبیەکەی خۆی ئەسپ ماوە نەیخەساندبێ؟ ئەنگۆ ئاگاتان لە من نیە. بە وەڵڵاهی تامەکەیم بیر چۆتەوە. هەی پرس درێژ و عەقڵ کورتینە، چما ئەو لەبەر چی ئێمەی هێناوە؟ بۆ هەوا و هەوەسی خۆی. جگە لەوەش بۆی خواستووین تا کوڕ و کچی بۆ بێنینەوە. بۆ بوونی کوڕەکان کۆڵێ کەیف سازە و بۆ کچەکانیش نیگەران. ژنینە، من ئەوە کوشتوومی خۆمان و مناڵەکانمان مردین ئەوەندەی خزمەتی سەگ و گورگ و مەڕ و بزن و ئەسپ و هێسترەکانی بکەین. زۆر لە گوێنە هەموو عومری جوانیمان لە تەویلەکانیدا بە با بدەین. لە هەر سەفەرێک کە دەگەڕێتەوە ژنێکی تازە دەخاتە سەر پاشەڵی ئەسپەکە و ژوورێکی تازەی بۆ جیا دەکاتەوە. منیچ کابرا هەروا فریا دەکەوێ. گەر هەموو شەوێکیش بپەڕێ ئەوجا مانگی بەر یەکێکمان دەکەوێ. هەر دیت شەوێکیان بەسەر یەکێکمانەوە دەمی بە یەکدا دا و مرد. ئەو بەرانە قەت نامرێ. ئەو کە هەر سێ ژەمەکە هەنگوین بخوا و هەر ڕۆژە و جەرگی بەرخێک سوور بکاتەوە، مەحاڵە وا زوو بمرێ. ژنینە، ئەمن لە خەمی کچەکاندام، نازانم تا کەی کەزی سپی بهۆننەوە. ئەدی کوڕەکان، ئەوان بۆ ناڵێی، یاخودا دایکتان کوێر بێ، ڕۆڵە. وەی لەو هەموو دایکە سەرکز و غەریب و بێکەس و عەسرەت دیدانەی من هەمبوون، دەغەزرین، دەیانبوغزاند، لێی دەپاڕانەوە، دە بەس ژن بێنە، وات لێ هاتووە ناوی کوڕ و کچەکانی خۆت نازانیت. بۆ نەیهێنم، عومرە هەمە، هێشتا لەسەر شەنگ و تاقەتی خۆمم، حەسارەکە گەورەیە و سەدی دیکەشم پێ بەخێو دەکرێ. نەفامینە، دەزانن زوڕیەت نانەوە چەند خێرە؟ دەزانن سلێمان پێغەمبەر، ئیبڕاهیم، چەند ژنیان هەبووە؟ ئەوان پێغەمبەر و تۆ چیت؟ دەم درێژی ڕووڕەشینە. هەر پیاوەو لە حەساری خۆیدا پێغەمبەرە. من وام پێ خۆشە ئەم حەسارە درەنگ یا زوو ببێ بە شارێکی گەلێ گەورە. لێبگەڕێ کوڕ و کچەکانیشت لە بەشارکردنی حەسارەکەت بەشدار بن. وایان لێ مەکە ڕوو لەو هەردوو کێوە بکەن. هەرکێ ئەم حەسارەی بەدڵ نییە با بڕوات. من چاک دەزانم لە دەرەوەی ئێرە چیان لێ بەسەر دێ. حیکمەتی من نەبوایە ئەم حەسارە وێران دەبوو. خشت بە خشتی جێدەستی منی پێوە دیارە. بەم شتانە کاریتە و شەقڵەکانیم هێناوە. ئەوەندە پێوەی هیلاک بووم هەقی ئەوەم هەیە ئەوەی زمان هەڵێنێتەوە لە ڕەگەوە زمانی ببڕم. خەیاڵی خۆتان خراپ مەکەن لە دەرەوەی ئەم حەسارەی من و دوور لە چاوانی من کەستان ناژی. ئەگەر ئەوانە بە هەق کوڕ و کچی منن با خزمەتی حەسارەکە بکەن. هەر یەکە و ئیشی خۆی جوان ڕابپەڕێنێ. ئەو کوڕەشی کە لە من هەڵدەگەڕێتەوە موستەحەقی سەربڕین و خەساندنە. ئەوانەشی لەم حەسارە خۆیان دزێوە و هەڵەتەی شاران بوون، گوایە ئەمڕۆ ناسپەی بە چەک و پارەی زۆرەوە دێنەوە و جێ بە من لەق دەکەن. ئەوەشیان هەر خەونی حوشترە. من ئەو پیاوە نیم لە کوڕەکانی خۆم بترسم. هەموو ئەو کچانەشی کە ویستیان سەرم شۆڕ بکەن و ڕەدووکەوتن، کردمنە خۆراکی قەل و داڵ. دەستی من ئەوەندە درێژە دەگاتە بنی دونیا. بەر لەوەی یەکێک لە کوڕەکانم یان کچەکانم خەیاڵی خراپ بکات، من خەونی پێوە دەبینم. ئێوە لە دڵی خۆتاندا قسە بکەن من دەیبیستمەوە. ژنی چاک بن و بە کوڕەکانتان بڵێن کەسیان هی ئەوە نییە جێی من بگرێتەوە. لەمەودوا لەسەر دیوەخانە دادەنیشم و لەسەر هەموو خەیاڵ و ختوورە و خەونێک گەر خراپ بێ سزاتان دەدەم. سزای هەر خەیاڵێکی خراپ دەجەڵدەیە و هەر خەونێکی خەیانەتکارانە دەقامچییە. سوێند بێ دڵم بە کچەکان نەسووتێ و لە تەویلەکاندا لە تەک ماکەرەکانم بیانبەستمەوە. خوام لەو خوایە ژنان لەبەر چاوی من بنێشت بجوون، یان ئەوەتا ببینم بێشەرمانە کچانم کەزیک بسکان بەردەدەنەوە قژ دادێنن. سوێندم بە حەسار هەر هەموو ئاوێنەکان بشکێنم. ئەم حەسارە حورمەتی تیا نەماوە. گوێم لێیە کوڕ و کچە تازە باڵغبۆکانم لە ژێر لێوە گۆرانی دەچڕن. شەرم و شکۆ نەماوە. لە وەخت و ناوەختدا گوێم لە حریتە حریت و خەنینە. هەموو جارێک حەبێی دایکم ژنی گەورەی کە دەیویست هێوری بکاتەوە، ئاخر پیاوەکە، لە هەردوو گۆشەی لالێویەوە کەفێکی سپی دەمەی و تووڕە و داخدارانە دەینەڕاند. وس، کەس قسە ناکات، منم قسە دەکەم. کە پرسیاریش دەکەم با کەس وەڵامم نەداتەوە، چونکە وەڵامەکانیش دەزانم. کەس پرسیارم لێ ناکات. وەرە ئێرە هەمین. تۆ بوویت لە حەبێت پرسیبوو تا لێم بپرسێ ئاخۆ هەر ساڵە و مانگێک دەچمە کوێ و بۆچی بزر دەبم؟ من دەبێت تێرتان بکەم. پێم ناڵێن ئەم هۆرد و خەڵکە بە چی دەژین؟ ئێوە لەسەرتانە یەک شت بزانن، بەیانیان زوو لە خەو هەستن و کە تاریک داهات دەرگاکانی حەسارەکە دابخەن. لێرە بم یان نا، قەت فریو مەخۆن. من بۆ هەر کوێ بچم، ڕۆحم وەک هەور سێبەری وا بەسەر حەسارەوە. من بۆیە لە شار و گوندەکانی دیکە دوورم خستوونەتەوە تا خوڵق و ئەتوارتان هەر ئەوە بێ کە من دەمەوێ. بەتەمای هیچ مەبن. موڵک و ماڵ وا لەلای خۆم، کەسیش وا نەزانێ پیر بوویمە و بەم زووانە دەمرم. خەونم دیوە و بە قەد نوح پێغەمبەر دەژیم. دەمانزانی لە پاش بەندی هەر شەڕێکی ئەواهی کوتوپڕ بیانوویەکی دەدۆزیەوە و ژنێکی تەڵاق دەدا. وەرە هەمین، وەرە پێشێ. نە من چاوم شینە و نە تۆ. پێم ناڵێی ئەو کوڕە چاوکوژەکەیەت لە کوێ هێناوە؟ ئەو کافرە هەر ساڵە و دەستی لە شەش حەوتێک بەردەدا و شەش حەوتێکی دیکەی مارە دەکرد. لە هەر ڕاوێک دەگەڕایەوە ژنە دۆمێک، قەرەجێکی لە پاشووی ئەسپەکەی دەبەست و ڕایی دەکرد. نەمدەزانی کامە لە خوشک و براکانم حەڵاڵزادەیە و کامەشیان حەرامزادەیە. ئیدی لەوە دەرچووبوو ناویان ئەزبەر بکەم. ناوی ئەو زڕدایکانەم کە تەڵاق دراون و ئەوانەشی کە تەڵاق نەدراون. هەمیشە دەیوت، ژنێک سک نەکا وەکوو درەختی زڕ وایە. گەرەکە زوو بیبڕیتەوە. ناوی ئەو کوڕ و کچانەی دەنێو حەسارەکەدا بوون و ئەوانەشی لە دەرەوەی حەساردا بوون، قوللە و کۆشکی ژنە تەڵاقدراوەکانی لا تەریک و پەنا بوون. دەماندیت جاروبار بە یادی سەرەوەختێکی زوو دەچۆوە گژیان. بۆ هیچ کەسێک نەبوو لە دەرەوەی ئەو حەسارە بمرێ. هەر هەمووشمان لە سپێدەی سەحەرەوە تا شەو خەوتنان نەدەسرەوتین. خوشکێکم لە بەیانییەوە تا ئێوارە جلەکانی پینە دەکرد. ئەمی تریان مانگای دەدۆشی. ئەوی دیکەیان بزن و یەکێکیان مەڕ و ئەوی دیکەیان ڕفتەی دەچنی و یەکێکی دیکەیان کڵاوی دەدووری. ئەویان مەشکەی دەژاند و ئەوی تریان تەشی دەڕست. ئەمیان ئاوی لە بیرەکە هەڵدێنجا و دەولکەکەی قەڵب دەکردەوە نێو پەقرەجەکان، ئەویان گەسکی لە ژوورەکان دەدا. ئەمیان پەنجەکانی توانەوە ئەوەندەی دەرپێیەکانی بۆ بشوات و یەکێکی دیکە پیازی پاک دەکردەوە و ئەوی تریان سەوزەی بژار دەکرد و ئەویان ڕۆنی دەقرچاندەوە. ئەویان کوترەکانی دان دەدا و ئەمیان گیای بۆ کەروێشکەکان ڕۆ دەکرد. ئەویان دەرگای حەساری لە مەڕ و بزن و ڕەشەوڵاغەکان دەکردەوە و ئەمیان قەفەزی بولبول و کولانەی سەگەکانی لە ڕێقنە و گووپا دەکردەوە. بەیانیان زوو هەر هەموو خزمەتکار و گزیر و کارەکەرەکان لە بەردەمیدا ڕیز دەبووین. ئەو خزمەتکارانە یان خەسی و یان نێرەمووک بوون. ڕێک سەیری پنتێکمان دەکرد لە عاسۆ و چاومان نەدەتروکاند. بەر لەوەی گزنگ بدا دەستی دەگەیاندە قامچی گۆچانەکەی. بە دەستی ڕاستی قامچی و بە چەپ کامەی گۆچانەکەی دەگرت و خۆی بە سەردا دەدا. گۆچانێکی گرنج گرنج کە بەر لاڕان و کەفەڵ و ناوشانی هەر هەموومان کەوتبوو. کۆکینی بەردەوامی هەراسانی دەکردین. هاوارێک کە هەر لە گرمەی گەواڵە بچێ، هەموومانی ڕادەچڵەکاند. دایکانم، ئەو دایکانەی تەنیا نوستبوون، هەموو قەیرە خوشکەکانم، ئەو خوشکانەی کە بە کزی و قەفی درێژی قژیان خۆیان بە شیشی ژەنگاری پەنجەرەکان بەستبۆوە، نەبا نیوەشەو بە خۆیان نەزان و بە دەم خەوەوە لە تاوبوونی پیاوانی بازووڕاستوور و سمێڵ بابڕی نێو خەونەکانیان بچنە نێو تەویلەکانەوە. دەست لە ملی ئەسپەکانی باوکم بکەن و وا تێبگەن دەستیان لە ملی یوسفێک کردووە. شەوەهای شەو لە تاو هاوار و زریکە و وڕێنەی ناوەختی ئەوان خەو لە چاوانم دەتۆرا. ناوی ئەو پیاوانەیان دەهێنا کە دەکەوتنە نێو تەڵەی خەونەکانیان و بە پەلە پڕوزێ دەرباز دەبوون. شەوەهای شەو دەکەوتنە دوای ئەو تارماییانە و تەوێڵیان بە دەرگا و پەنجەرە و دیوارەکاندا دەکێشا. کە بەیانیان لە خەو ڕادەبوون نەیاندەزانی ئەو خوێنە مەیوەی وا بە لاجانگیانەوە هی چییە. هەموویان دەترسان وەک زوهرایان لێ بەسەر بێ. ئەو شەوەی حیلەی ئەسپە عەڕەبیەکەی خۆی ناساز و ئادەمیانە هاتە بەر گوێ. حیلەیەک لە شیرن خەودا ڕایپەڕاند و تووڕە و شێتانە بە یەک لەقە دەرگای تەویلەکەی کردبۆ و دیبووی باوکە زوهرای دیبوو دەستی لە ملی ئەسپەکە کردووە. ئەسپی لەعنەتیش لمۆزی لێکنی خستبۆ نێو هەردوو مەمکانی. بێ ئاگا لە باوکم، لە حەسار، لە دونیا، زوهرا ختووکەی دەهاتێ و دەخەنیەوە. هەر ئەو شەوە بێدەنگ کوشتی و هەر لە حەوشەی حەسارەکەشدا زیندە بەچاڵی کرد. تا کچەکانی دیکەش تەمبێ بن و چیتر خەون بە حەرامەوە نەبینن. شەش حەوتێکیان بە دیار تەرمەکەی زوهراوە فێیا لێ هات و تا بەیانی کەفیان فڕێدا و لە لنگە فرتێ نەکەوتن. ئەوەندە پاژنەیان لە زەوێکە خشاند تا خوێنیان لێ دەتکان. کە گزنگی دا دیار بوو لەو حەوشەدا لە حەژمەتی زوهرا چ گێرەیەکیان کردووە. هەر بۆ بەیانیەکەشی دایکان و خوشکانی کڵۆڵم دە فەردە پیازیان پاک کرد تا فرمێسکەکانیان بشارنەوە. باوکە فەرمانی خواهانەی خۆی دەرکرد کە ئەگەر گوێی لە نووزەنووزی هەر کامەیان بێ هەر بە پرچ هەڵیداوەسێ. بە دەم پیاز پاکردنەوە زۆر بە کوڵ ئەسرینی خوێنینیان دەباراند. بەو ناوەی گوایە لە گەرمیانەوە میوانێکی زۆری باوکم وا بەڕێوەن. دەترسان وەک زیبای خوشکم لە ژێرزەمینەکەدا و تا ئەبەد دەرگایان لەسەر دابخرێ. زیبای نازدار و هەمیشە لێو بە بار و چاو بە خومار، کە تازە بنی مەمکی دانابوو، شەوێکیان کە هێشتا مانگ لە چواردەدا بوو، بە دزێوە چووبووە سەربان. مانگە شەوێکی خۆش و دڵڕفێنی هاوین، سینە و بەرۆکی خۆی لێ ڕووت کردبوو. سینە و بەرۆکی ساوای. هەردوو مەمکی کە بە قەد دوو هەڵوژە دەبوون، دابوویە بەر تریفەی زیوینی لە مانگ داڕژاو. بێ ئاگا لە خۆی، لە حەسار، لە دونیا، لە غەزەبی باوکم. بە پانی و بە درێژی ئەو سەربانە خۆی لە تریفە لوول داوە و لەشی ئارەقاوی لەو خۆڵە وشکەی سەربان وەردەدا. تا درەنگی شەو گەمەی بە باگردێنەکە کردووە. هەستاوەتەوە و بە هەر چواردەوری خۆیدا سەمای کردووە. لە خۆشیانا تریقاوەتەوە، قڕیوە لەسەر قڕیوە. وەک قۆڵە قۆڵی ئاو لە شەربەیەکەوە بڕژێ، سەرگەرمی سەما بە هەردوو پاژنەی هێلکە ئاسای سەربانەکەی کوتاوەتەوە. نە جارێک و نە دوو، نە دە. هەر ئەو پێکوتان و قڕیوە سەرمەستانە وای لە باوکم کرد بە هەڵەداوان سێ سێ پلەی قاڵدرمەکە ببڕێ و بگاتە سەربان و بەو گوناهە کەبیرەیەوە بیگرێ. ژنان و کچانی حەساریش لە حەوشەکەدا بە ترس و شەرمی قورسی مێیینەیی خۆیانەوە بە چەند پەیکەرێکی بەردین دەچوون کە هەر هەموو لە مانگی فێڵباز و فریودەر و خەندەخوار ڕادەمان. ئەو مانگەی هەر خودا خۆی دەزانێ لە کەیەوە زیبای عەوداڵ و سەوداسەر کردووە. هەر هەموو بینیمان باوکە هەر بە قشکە بۆ سەمای بەر تریفە پەخشی کردبوو بە دوای خۆیدا و دڵ بەردانە ڕایدەکێشا. بە قەد پلەکانی قاڵدرمەکە لەشی نیوە ڕووتی زیبا هەڵدەبەزیەوە و ڕادەتەکی. تا ناوەڕاستی حەوشەکە بە قەد جەستەی خۆی ڕێیەکی پاکی کردەوە. لەشی بە ئارەقە شەڵاڵی چ بۆنێکی خۆشی بەو حەوشەدا پڕژاند. بۆنێک کە حەیرانی کردین. وەک کارمامزێکی سەر و مل تێکشکاو بە دەست باوکمەوە هیلاک و شەمزا بوو. بردی، بردی، تا وەک پاشماوەی تاوانێک لەم ژێرزەمینە تاریکەی حەسارەکەدا بیشارێتەوە. گوێمان لە زڕەی زنجیر و تەقەی سندم بوو کە لە دەست و پێیەکانی زیبای توند دەکرد. بەڵێنی لە هەموومان وەرگرت کە مەمرە و مەژی خۆراکی بۆ فڕێ بدەینە ژێر زەمینەکە. سوێندی خوارد کە تا زیبا دەمرێ نابێ و ناکرێ تریفەی مانگی بەر بکەوێ. ئەو مانگەی شەوی هاوینان کە دەبوو بە 14، باوکم لە ناو حەوشەکەوە تا دەچووە سەربان لێکدا لێکدا تفی لێ دەکرد. گوایە لەو وەختەدا ڕیش و سمێڵی لێ دەڕوێ. جار و باریش بێ نامووسانە لەو دیو پەڵە هەورە سپییەکانەوە چاو شارکێ لەگەڵ کچەکانی دەکا. مانگ لە نێرینەیەکی چاوحیز دەچێ. باوکە خۆری خۆش دەویست. خۆر دەسووتێنێ و دەبرژێنێ و دەکوڵێنێ. کەسیش ناتوانێ لە دوڕ چاوانی خۆر ڕابمێنێ. سەران شۆڕ دەکا و چاوان دەنووقێنێ. بێ شەڕەفی مانگ لەوەدایە بە دزی خۆرەوە هەڵدێ و نهێنی شەوان دەدرکێنێ. دوای ئەو حەیاچوونەی زیبا فەرمانی دا نەک هەر ڕەمەزان بەڵکو گەرەکە لە هەر وەرزێکی نوێی ساڵدا یەک مانگ هەر هەموو حەسار بە ڕۆژوو بێ. ڕۆژوو کۆڵە چاکە بۆ گەدەتان، بۆ ئەو ئاڵۆشەی وا گڕ بەردەداتە نێو گەڵتان. چیتر نەما شەوخەوتنی هاوینانی سەربان. من لە خەم و قەهری خوشکە زۆر شەرمن و تەنیاکانم کوشتم. ئەو خوشکانەم کە نەیاندەزانی لەو دیو دیوارە بڵندەکانی ئەو حەسارە و پیاوانی حەزرەتی هەن. پیاوانی سینە پان و دەماغ پڕ و کەللە بەران. پیاوانی سمێڵ بابڕ بۆ دڕن. پاش باڵق بوونم خۆم دادەنووساند، لە پشت دیوار و پەنجەرە و دەرگاکانەوە خۆم مەڵاس دەدا، گوێم بۆ ناڵین و ئاخ و ئۆف و حەسرەتیان هەڵدەخست. بێزم لە خۆم دەبۆ و گینگڵم دەدا. پاش زیندە بەچاڵکردنی زوهرا و بەندکردنی زیبا لە ژێرزەمینەکە، خوشکانم سووک سەیریان دەکردم. بە گوێی یەکدیدا دەیانچرپاند و لەسەر کزی و بێدەماریم قسەیان دەکرد. لێویان لێ هەڵدەقورتاندم. لە هاتوچۆی سەر ئاخوڕ و بیر و نێو تەویلەکان خۆیان لێم دەپاراست، وەک ئەوەی من گڵاو بم. کەمتەرخەمی نەبوو. بە دەستی ئەنقەست جلە چڵکنەکانم لەو ناوە دەکەوت و نەیاندەشۆری. زانیم ئیدی تەواو من لە برایەتی ئەوان کەوتم. دایکانیشم چێشتی ساردەوە بوویان دەخستە بەردەمم. چای تاڵیان بۆ تێدەکردم. لە ژێرەوە مۆڕەیان لێدەکردم. شەوانە کە دنیا کپ و خامۆش دەبوو، دواجار کە لە ئالیکی شەوی ئەسپ و هێسترەکانی نێو تەویلەکان دڵنیا دەبووم، لە تەک پەنجەرەی هەمیشە داخراوی یەکە یەکەی قەیرە خوشکەکانم ڕادەوەستام. بێ هەست و خوست. بە قەهرێکەوە لێی خۆم دەکرۆشت. چ ئەستەمە بە جووتە سەر و عوزرشۆرەکان لە تاو تەنهایی دەچوونە نێو باوەشی یەکدی. خودایە من چیم بۆ دەکرا؟ وەی لەو خوشکانەی من کە شەرم لە ناو قەدەوە دووکەرتی کردبوون، حەیایەکی ئەبەدی تێکی شکاندبوون. دوور هەتاوی، هەناسەی پاک، خەمێکی شاراوە وەک زەعفەران ڕووزەردی کردبوون. لە حەژمەتی خوێنێکی گەرم کە لە دەمارەکانی هەرێکەیاندا جێژ دەخوا، ختووکەی یەکدیان دەدا، نقورچیان لە بەلەکی یەکدی دەگرت. خودا هاوار! جا لە تاریکیدا چی ڕوونادات؟ حیلکە حیلکی خنکاوی پڕ لە شەرم و ترسی ژێر لێفەکانیانم دەبیست. مچوڕکێک تێکەڵ لە لەزەت و ترسی ژێر لێفەکانیانم دەبیست. مچوڕکێک تێکەڵ لە لەزەت و حەژمەت بە دەمارەکانما مێروولەی دەکرد. بە نینۆکان پێستی هەردوو لاڕانی خۆم دەکڕاند تا خوێنم لێ دەتکان. تف لەو غیرەتەی برا گەورە. نۆبەرەی سەرشۆڕ. کاکی خەسیومان. هەر شەوێ یەکێ لەو جووتە دەبوو بە نێر و ئەوەی دیکەیان مێ. کە ڕۆژ دەبۆوە شەرممان دەکرد لێکدی بڕوانین. قەت مەزەندەی ئەوەی نەدەکرد ئەو کچە شەرمنانە بوێرن خەون بە حەرامەوە ببینن. هەر دەبوو من بیکوژم. ئاخر من جگە لە باوکم کەسێکی دیکەم نەدیبوو هەم گۆچان و هەم قامچی پێ بێ. هەمیشە وای دەوت ناکرێ پیاو دەستبەتاڵ بێ. قەتیش تەزبیحی هەڵنەدەگرت. هەمیشە پێی دەوتین پیاوی بەڕاست پیاو سێ شت هەڵدەگرێ، گۆچان، قامچی، خەنجەر. هەمیشە دەیوت زۆر ئەستەمە پیاو بێ قامچی بێتە ناو ماڵ و منداڵی خۆی. کێ هەبوو لەو حەسارە لە کچ و کوڕ، لە ژنەکانی، لە گزیر و کارەکەر و خزمەتکارە خەسیوەکانی کە قامچی ئەوی بەرنەکەوتبێ. هەمیشە دەیوت، هەر مناڵێکم قامچی منی بەرنەکەوێ نە قەڵەو دەبێ و نە تەمەنیشی درێژ دەبێ. خۆ بە خۆڕایی نەبووە سمایل گەردنی خۆی خستۆتە بەر کێردی برایم پێغەمبەری باوکی. ها؟ بەیانیان زوو کە تازە سپێدەی دەدا، پڕ بە قوڕگ و ئاسمانی حەسار دەینەڕاند. هاوارێک و یەکەم کەس من ڕامدەکردە بەردەمی و وەک تیر دەچەقیم. لە تاو و ترسی خۆم ساتمەم دەکرد و بە چاوی خەواڵوومەوە ڕەتم دەبرد. پاشان دایکانی هیلاک و ماندوو و خەم لە چاوان شکاوم، براکانم فریای سۆل و کڵاو نەدەکەوتن. هەندەکیان بە شەرمەوە خۆیان کوڕ دەکردەوە نەبا لەبەر چاوی دایکان و خوشکانیان حەیایان بچێ، نەبا ڕەپیان چەتر هەڵدا و درەنگ بنیشێتەوە. وەی خودا کە زەلیل بووین لە ترسی ئەو هاوار و نەعرەتەیە. گرێ کوێرەی کەزی و بسکی هەندێ لە خوشکانم نەدەکرانەوە کە هەر بە پرچ خۆیان بە شیشی پەنجەرەکان بەستبۆوە نەبا بەدەم خەونی حەرامەوە ڕابن و باوەش بە ئەسپە عەڕەبیەکەی باوکمدا بکەن و وەکی زوهرا زیندە بەچاڵ بکرێن. خۆیان بیر دەچۆوە و تەکانیان دەدا. چەندەها جار قەفی کەزی و بسکی لوولی ئەوانم بە شیشی پەنجەرەکانەوە دەدی، بە هەڵقەڕێز و سۆنگی دەرگاکانەوە. هەموو بەیانیان بەر لەوەی گوێ بیستی فەرمانەکانی بین، دەبوو بزانێ هەر یەکە بۆ ئەو ڕۆژە چ دەکا. پاش قسە و ڕێنماییە زۆر پیرۆزەکان و لە دوا بەندی قسەکانیدا وەبیر هەموومانی دەهێنایەوە، ئەوەندەی وتبۆوە ئەزبەرمان کردبوو. گەر من نەبوومایە ئەم حەسارە هەر زوو دەمێک بوو بەسەر ئێوەدا وێران دەبوو. ئێوە ماوتانە لە دونیا تێبگەن. با گەورەتر بن ئەوسا حاڵی دەبن من چەندەم ئێوە خۆشویستووە. هەموو تف و جنێوەکانم حیکمەتیان تێیایە. تا نەمرم قەدرم نازانن. پاشان من باوکتانم. هەر منم کە دەزانم چی بۆ ئێوە خێرە و چی شەڕە. بەندە بۆی نییە لە خودای خۆی پرسێ بۆ برسی و تینووی دەکا. بۆ لافاو و گڕکان و زریان و ڕەشەبای بۆ دەنێرێ. بۆ لێرە سەرمایە و لەوێ گەرمایە. منداڵیش هەروا بۆی نییە فەرمانی باوک بشکێنێ. کوڕ و کچی من ئەوسا لەبەر دڵی من شیرین دەبن کە گوێڕایەڵی فەرمایشتەکانی من بن. کتێبە پیرۆزەکانیش هەروا دەفەرموون. دەزانن بۆ بچووکەکانم خۆشتر دەوێن؟ دەیانبینم هەتا لە نان خواردن و جل لەبەرکردن و کۆکیندا ڕێک لاسایی من دەکەنەوە. من وام و سێبەری خۆم خۆش دەوێ. لەو پاشبەندەدا شرێخەی قامچیەکەی کاسی دەکردین و هەوای سەر سەرمانی ئاگر دەدا. هەر ئەو شریخەیە پەرش و بڵاوی دەکردین. ئەوانەی جێدەمان قامچیان بەردەکەوت. بە دەم وەیش وەیشەوە پاشەڵی خۆیان هەڵدەکڕاند. شەوانیش باوکە بێ وادە و سەعات. لە خەو ڕادەبوو، چراکەی هەڵدەگرت و بێ خشپە لە سەر نووکی پێ هەموو کون و قوژبنێکی حەسارەکەی دەپشکنی. بۆ هەر دەرگایەک کلیلی پێ بوو. هی هەر هەموو ژوورەکان. ناندین و گەنجینەکان، کون و کەلەبەری تەریک و لا چەپەک دەگەڕا. سەری بە بیرەکەدا شۆڕ دەکردەوە. کۆڵێ دڵی بەوە خۆش دەکرد کە مانگ ئەوەتا لە بنی بیرەکەیدا خنکاوە. کە سەری هەڵدەبڕی هەمدیس بە خەندەیەکی خوارەوە گاڵتەجاڕانە مانگ لەمی دەڕوانی. دەچووە سەر حەوزەکە و ئاوەکەی شێلوو دەکرد تا لەوێشدا ڕوخساری مانگ بشێوێ. لەوێوە ڕووەو ئاخوڕەکان هەڵدەکشا. کۆلێتی مریشکەکان، کولانەی سەگ و پشیلەکان، چاڵە زۆرەکانی کەروێشکەکانی ژێر هەیوان، بگرە نێو قەفەزی بولبولەکانیش، نێو حەمام و ئاودەستخانەکان، دووسێ جار دادەگەڕایەوە و دەچووە نێو تەویلەکان. دواجار ڕفتە و سەرپۆشی زۆر تەنکی تەڕ دەکرد و بە خشکەیی دەچووە ژووری خوشکەکانم. لێیان ورد دەبۆوە لە جووڵەی لێوەکانیان و پەڕینی پێڵ و ورتەورتی خنکاوی نێو خەونەکانیان. گەڕەکی بوو تارمایی ئەو جحێڵانە ڕاو بنێ کە بەدزیەوە دێنە نێو خەوی کچەکانی. بێ هەست و خوست ڕفتە و سەرپۆشی تەڕی هەڵدەدایە سەر دەم و چاوی زەرد و خەم لێ نووشتوویان تا بزانێ بەدەم لە خەو ڕاچەنینەوە ناوی چ نێرینەیەک، چ غەریبێک دەپەڕێتە سەر زاریان. حەسۆ، عەلی، جوامێر، لالەباس، بلە، وەلێ نا، ڕادەچەنین و شەڵاڵی ئارەقەی شەرم ناوی خودا و باوکم و ئەسپ و هێسترەکانیان دەهانی. شەیتانیان بە نەحلەت دەکرد. بێ مروەتانە، زاڵمانە چراکەی لە ڕوخساری یەکە بە یەکەیانی نزیک دەخستەوە تا پاشماوەی خەونە حەرامەکان لە قووڵایی چاوەکانیاندا بەدی بکا، ڕەنگی کاڵی لەزەتێک ڕێی هەڵە کردبێ و لە گلێنەدا خنکابێ. گەردیلە و تۆزی ماچێک کە بەسەر لێوانی یەکیەکیانەوە نیشتبێ، پڕ بە شەرم و تەریقی کچێکەوە هەر یەکە و بە پەلە قژی دادەپۆشی و دەلینگی دەرپێی هەڵکشاوی تا ئەژنۆیان دەبردەوە سەر گۆزینگان. خێراتر قۆڵی کراس و کەواکانیان تا سەر دەستان دادەدایەوە. تیشکی چرا بە شەوارەی دەخستن و ڕوویان لەو پڕشنگە زەردە دەشاردەوە. پاش تاوێ پێی دەوتن، مەترسن کچەکانم، مەترسن. شەوانە خەوم لێ دەزڕێ و کەیفم لە سوعبەتە. خۆ بە ڕۆژ ئەوەندە ناتانبینم. پاڵ کەونەوە کچەکانم. دەی بنوون. هەر هەموومان ڕیز دەبووین. دواجار برا و خوشکە وردیلەکانم کە بە پێوەش خەوە تۆتکە دەیبردنەوە، شریخەی قامچییەک و هەر هەموو چاویان زەق دەکردەوە. هەر هەموو بە چاو، ئەو چاوانەی سەدەها خەونی ناخۆش چوون وردە شووشەی شکاو تیایاندا دەبریسکانەوە، بەر چاوانەوە، لە ژێرەوە، بەدزیەوە پێیان دەوتم، نۆبەرەی هەمووان، ئەرێ هۆ کاکی بێ غیرەتمان، کەی ئەو ئەرژەنگە دەکوژیت؟ ئەو پیاوەی کە لە خەومان دەکا و ناهێڵێ خەون بەو شتە خۆشانەوە ببینین کە نەماندیوە. لە دڵی خۆمدا دەموت پەلە مەکەن، ئەمڕۆش نەبێ بەیانی هەر دەیکوژم. شەوەهای شەو دەرگام لەسەر خۆم دادەخست، لە بەردەمی ئاوێنەکەدا خۆم فێری خەنجەر وەشاندن دەکرد. کۆتەلێکم بۆ باوکم دەکرد و دەمدایە بەر خەنجەر. خەنجەرێک دووان و سیان و دە. تا دەکەوتمە سەر ئاو و ئارەقە و لە پەل و پۆ دەکەوتم. تەختی تەوێڵ کاریگەرە یان سەر دڵی؟ ئاواهی شەوەهای شەو ترسم لە دڵی خۆم دەردەکرد. من دەمزانی ڕووبەڕوو چاوانم بەر چاوی کەوێ غیرەت ناکەم بیکوژم. ئێمە کوڕان و کچانی عەسار تەنها ئەو حەلە لێ نیزێک دەبووینەوە کە خۆی شل دەکرد. بەیانیانی زوو بۆ مبارەکی دەستەکانی ماچ بکەین بۆ برا و خوشکە وردیلەکانم پتر دەنوشتایەوە تا دەمیان بگاتە ڕدێنی بەنیازی ماچکردن. ئەبەد بەو بۆنەی کە لە لەش و جلەکانیەوە هەڵدەستا هەرگیزاو هەرگیز ئاشنا نەدەبووین. ئاخر هەر ڕۆژە و بۆنێکی لێ دەهات. بۆنێک جیا لەوەی دوێنێ و پێرێ. بۆنێک کە تا ئێوارێ حۆل و جێژی دەکردین. زۆر جاران لەو ژوورەی خۆمدا و لەبەر ئاوێنەکەدا قاقا بە خۆم پێدەکەنیم. سەیر بوو. لە ترسی خۆمدا تارمایی باوکم لە کۆتەڵەکە دەهاتە دەرێ و بەر شەقی دەدام. لە قژی بژی خۆم ڕادەمام. لە هەردوو چاوی دەرپۆقیوم. لە دەست و مەچەکی لەرزۆکم. لە لیکی لالێوم. باڵای شکاوە و نەویم. چەندەها شەوم دەویست تا تۆزی ئەو ترسە لە خۆم داتەکێنم. چی بڕنە و شەستێر و حوسکە و تاپڕ و ساچمەزەن و تفەنگە ڕەشەکە لە شاران کڕیبوونی، هەر هەمووی لە گەنجینەکەیدا حەشاری دابوون. ساڵێک بەر لەوەی بیکوژم سێ جاران دەستی خستە سەر مشتووی خەنجەری بەر پشتم و دەری کێشا. ئاغایانە گەمەی پێ دەکرد و لە کالان دەری دەهێنا. هەر سێ جارەکە پێی وتم، تۆ خەنجەرت بۆ چییە؟ خۆ تۆ جگە لە مەڕ و بزنەکانم کەس نابینیت. هەر هەموو هانیان دام و هەر خۆیشم بە تەنیا تێوە گلام. تەنیا خۆم. ئەوەتام دەنێو گۆڕەکی سارد و سڕ، لەگەڵ لاشەی داڕزیوی کرم تێکەوتووی باوکێکی نەمردوو، نەزیندوو. منی تەنیا و غەمگین و ماندوو. سێ پەڵە خوێنی سوور کە خەریکە تێکەڵ بن وا بەسەر کفنەکەیەوە. جێی سێ نووکە خەنجەری دەبان وا بەسەر لاشانی چەپیەوە. سێیەم خەنجەر تەواوێک کوڵنجی هەڵدڕیبوو. ڕێک لەو شوێنەوە کە دەچێتە سەر دڵی. دوا ژنی نەبوایە، ژنی چکۆڵە و زێدە خۆشەویست، قەت نەمدەتوانی بیکوژم. ڕابی جوانکیلە و لە هەموو دایکانم شەنگتر و وردیلە و خنجیلەتر. زێدە ئازیز. زۆر ئازیزتر. وەی لە ڕابی هێشتا بووکی مانگێک بوو کە ڕۆژێکیان پارێزی لێ گرتم و لە سەر ناعوورەکە بە پەقرەجێکەوە قەرە بە قەرەم وەستا و لاو و نیو تێم ڕاما. خۆی بە سەر ناعوورەکەدا شۆڕ کردەوە و چرپاندی و بە نێو بازنەی بە دەوری شوورەی ناعوورەکە سووڕایەوە و ڕێک کەوتە بەرامبەرم. پتر خۆی بەسەر شوورەکەدا شۆڕ کردەوە و مەکربازانە سەنگ و قورسایی هەردوو مەمکی سوخمەکەیان دادڕی و باخەڵی کراسە تەنکەکەیان پتر بۆ خوارتر داخزاند و جۆگەلەی زۆر تەنگی نێوان هەردوو مەمکانی گێژی کردم. لەوەدا بوو سەرم گێژ بخوا و بۆ ناو ناعورەکە سەرانگرێ بم. بێ شەرمانە پێی وتم، سەیری چی دەکەی خەسیوی نامەرد؟ درۆ دەکەی. گەر غیرەتت لە دەمارتا هەیە ئەمشەو وا لە باوەشی من شەو نۆرەمە. دەشمزانی گەر لە باوەشی یەکێ لە ژنەکانی نەبێ مەحاڵە بیکوژم. هیچ تیغ و خەنجەرێکی دەبان گۆشتی زۆر تورتی باوکەیان نەدەبڕی. تەنها کە ژەهری شەهوەتەکەی دەڕشتە نێو هەناوی دایکەکانم. تەنها ئەوسا ماسوولکەکانی لەشی خاو دەبوونەوە. کشتەکی دەمارەکانی دەکرانەوە. شەوانە هەر خۆی هەموو قوتیلە و قەندیل و مۆم و چرا و لامپا و فانووسەکانی نێو عەسارەکەی دەکوژاندەوە. یەکە یەکە فووی لێ دەکردن. فوویەکی وا کە لە یەک ساتدا دە چرا بەیەکەوە بکوژێنێتەوە. دە مۆم، جگە لە چراکانی نێو تەویلە نەبێ، لەگەڵ چرای هەمیشە داگیرساوی نێو کۆنە حەمامەکە کە دەمێک بوو کەس نەیدەوێرا خۆی تیا بشوات. گوایە ڕۆحی پیاوچاکێک وا لەوێ. یەکێک لەو ئەسحابە درێژانەی کە لە غەزای کوردە کافرەکاندا هەر لەو شوێنە گیانی سپاردووە. باوکم دەیوت، ڕۆحی مبارەکی بە ڕۆژ ئاسوودە دەنوێ و بە شەو دەگەڕێ. شەوێکیان درەنگانێ دوان لە خوشکانم کە خۆیان دەشۆری، بە دەم زریک و هووڕەوە و بە ڕووت و قووتی تا ناوەڕاستی حەوشەکە بە دوای یەکدیدا غاریان دا و پەرکەم گرتنی. پاش گەوزین و لنگەفرتێ بە هەر هەموو خوشکان و دایکانم پەلبەست کران. بە چارۆگە و بەرانپیل و کۆڵوانە داپۆشران. چوار دەستە وەک دوو مردوو بەرز کرانەوە. بە بەرچاوی پڕ لە قەهر و داخی باوکەوە. بە بەرچاوی ترس و سام لێنیشتووی ئێمەوە برانە قوللە بڵندەکەی خۆیانەوە. حەبەی دایکم بە دەم پرتە و بۆڵەوە دەیوت، تەواو، قسەکەی باوکتانە. ئەسحابەکە دیونی و دەستی لێ وەشاندوون. ئیدی لەو شەوەوە چرایەک هەمیشە دەسووتا و بەلقیسیش خوشکی گەورەمان دەبوو بە ڕۆژیش فەرامۆشی نەکات. حەبەی دایکم دەیوت، کەس بە لەشی پیسەوە نیزیک ئەو حەمامە نەکەوێ. غوسڵ دەرکەن. با بەر غەزەبی ئەو نوورە پاکە نەکەون. هەر خۆیشی، باوکە، هەر هەموو چرا و قەندیل و لامپا و فانووسەکانی دادەگیرساند. بڕوای وابوو کە ئاگر پیرۆزە و ڕووناهییە. بۆ ژنان ڕەوا نییە چرای ماڵ هەڵکەن. کە یەکێکمان لە حەسارەکە نەخۆش بکەوتایە، هاواری دەکرد، کام لە کچەکان دوێنێ شەو چرای هەڵکردووە؟ شەوەهای شەو دەست بە چراوە لە کون و کەلەبەری حەسار ڕووبەڕووم دەبۆوە. ئەو شەوانەی خەوم لێ دەزڕا و حەجمانم لەبەر دەبڕا. تێی دەخوڕیم. بەم نیوەشەوە لە چی دەگەڕێی؟ دەبوو هەنووکە لە ژوورەکەتدا سەگتۆپ بیت. ئەو کافرە پێشبینی پیلانێکی دەکرد. بۆنی کارەساتێک، کۆڵێ لە خامۆشیم بە ماتیم قەڵس دەبوو. 20 ساڵ یان پتر ئەو ژنە قەرەجەی کە باوکە بۆ هەوەسی خۆی لەسەر حەسیرێک لەگەڵیا خەوتبوو، پێی وتبوو، تۆ لە باوەشی یەکێک لە ژنەکانتا دەمریت، لە باوەشی لە هەمووان ئازیزترت. باوکەش قاقا تریقابۆوە. نیوەڕووت بە پشتدا وەرگەڕابوو. جا دۆمەڕەش قەت مەرگ لەوە خۆشتر دەبێ؟ ژنە قەرەجی عەیار کە دەرپێیەکەی هەڵکێشابۆوە پێی وتبوو، کەر پیاو، گەرەکمە بڵێم لە باوەشیدا دەکوژرێی. هەموو شەوێک پێشبینی ئەو ژنە قەرەجە لە دڵیا دەزرنگایەوە و دەیتاساند. فێڵی لە ئێمە و ژنەکانیشی دەکرد. دەیوت، ئەمشەو دێمە پێخەفی تۆ خەجێ. کەچی دەچووە گژ بەهێ. ئەمشەو خۆت تەنیا کە بەسێ. کەچی دەچووە کن خازێ. سێ شەو دواتر، سێ شەو دوای یەکەم پلاری جەرگ بڕی ڕابی کە لەمنی گرت، ئەو پلارەی وێرانی کردم، بەسەر خۆمدا دوو قەدی کردمەوە، هەر لەسەر حەوزەکە ئەسپە عەڕەبیەکەی باوکم ئاو دەدا. دەستی ڕاستەم خستبوو ناو حەوزەکە تا ناولەپم لەو چنگە خوێیە پاک بکەمەوە کە ئەسپەکە بەر لە ئاو خواردنەوە زمانی لێ هەڵسوویبوو. ڕابیم دی بە هەڵەداوان و هەناسە بڕکێوە هات. لە ئاستی مندا وەستا و قسەیەکی فڕێدا. زوو تێپەڕی و تۆزێ لەولاتر دەولکەکەی بۆ ناو بیرەکە شۆڕ کردەوە. کاراسکانە وەک ئەوەی بۆنی ڕاوچی کردبێ و بترسێ، بە چەپ و ڕاستدا لێکدا لێکدا ئاوڕی دەدایەوە. هەوەڵجار بە چرپە، هێدی هێدی دەنگی هەڵدەبڕی و دووبارەی دەکردەوە، ئەمشەویش لای من دەبێ. ئەمشەویش لای من دەبێ. بە دەستی چەپ جڵەوی ئەسپەکەم گرتبوو. فیکەم لێ دەدا. لەسەر فیکە لێدانی خۆم نەکەوتم. نە ئەسپەکە تێر ئاو دەبوو، نە من لە ڕابی ڕامان. شان داکەوتە بە سەنگی پەقرەجی پڕ ئاو. دەلەنگی و تەشک و تیرێژی تەڕی لە زەوییەکە دەخشی. لاکە فەڵەکەی لە ژێر کراس و کەوای گوڵدارەوە بە دەم ڕۆیشتنەوە بەرز و نزم دەبۆوە. ئەوەندەی نەمابوو شان لە شانم بدا کە چرپاندی دەرگا داناخەم. تا درەنگی شەو لە ژووری لا تەریکم چنگم لە مشتووی خەنجەرەکە گیر دەکرد و لە بەر ئاوێنەکەدا خۆم ڕادێنا چۆن چۆنی بیوەشێنم. حەسار کپ و خامۆش. حەساری زۆر ماندوو سرەوت. سرەوتێکی پڕ لە خەونی تاڵ. وڕێنە و هەڵبزڕکان. سەگە نەگریسەکانی وەک ئەوەی بۆنی کارەساتێک بکەن لەسەر یەک نەزم دەوەڕین. تورگ و گورگانە دەیانلووراند. دەبوو بە سەد چاو و گوێوە هوشیار بم. بە سەد دەستەوە هێرش بەرم. کەسم لە پیلانی ئەو شەوە ئاگادار نەکردەوە. لەوە ترسام ترسی یەکێک لە برا و خوشکانم نەخشەکەم لێ هەڵوەشێنێ. نهێنیەکە لە دەمی دایکێکم بکەوێتە خوارێ و وەک ئاگری ناو پووش هەموو عەسار دابگرێ. چەندین جار لە ناو دەرگاکە ترس ڕاگیری کردم. دوو دڵی هەناسەمی سوار کرد. ڕووی مۆنی باوکم دەهاتەوە بەر دیدەی خەیاڵم و دەستم لەسەر مشتووری خەنجەرەکە شل دەبوو. بە دیوی ناوەوەدا هەردوو کڵاوەی ئەژنۆم بەر یەکدی دەکەوتن. نە لێوە لەرزە و نە دڵەکوتێی توند و ناوەختم بۆ ڕاگیر نەدەبوو. هەردوو ناولەپم ئارەقەیان دەردا. زوو زوو بە دەستە سڕێک وشکم دەکردنەوە. زووتر تەڕ دەبوونەوە. وەک کەسێکی مڕومست حەوشەکەم بڕی. بێ خشپە و کەس نەزانم گەیشتمە بەر دەرگاکە. سووکێ دەستم نا بە دەرگاکەوە. وەک کەسێک پاڵ بە دەرگای دووزەخەوە بنێ. ڕابی ڕاستیش نەوت. نەیهێشتبوو باوکە کلیلی دا. یان سەرمەستی گەمە و تلدان غافڵی کردبوو. درزێکم تێخست. بۆن و بەرامەی لە یەک ئاڵاوی باوکم و ڕابی کەللەمی تاساند. درزەکەم کرد بە کەلێن. ژوورەکە ڕووناهی زیوینی ئاسمانی پتر بۆ خۆی دزی. گوێم لێ بوو باوکە بە ڕابی دەوت، ئەمشەو ئاقڵیت کردووە بە ڕووحی یاسمین خۆت چەور کردووە. ئەم بۆنە کۆڵێ ڕەحەتم دەکا. ئەم سەری خستبووە سەر سینەی، پشتی لە من و دنیا کردبوو. لەوە دەچوو لە نێو سینەی ساوای ڕابیدا لە گەوهەرێک، نهێنییەک، لەزەتێکی بزردا بگەڕێ. وەک ئەوەی بخنکێ هەر چوار پەلی بە هەر چوار دەوریدا دەهاویشت. کەوتبووە دوای بۆنی ڕۆحی یاسەمینەکە و نەدەهاتەوە. هەردوو مەمکە تورتەکانی ڕابی پەڕەی هەردوو گوێیەکانی باوکمیان قفڵ دابوو. بۆنی یاسەمین و خنکان دەنێو دۆڵی تەنگەبەری هەردوو مەمانیدا غیرەت و خوێنێکی دامێ. بێ ئاگا لە خۆی، لە من، لە ئەسپ و هێستر و کەڵەشێر و کەروێشک و سمۆرە و سەگەکانی، لە مەخلوقاتی عەسار، بێ ئاگا لە پیلان، لە پێشبینی ژنە قەرەجەکە. بۆ تاوێک شکانی تریفە لەسەر پشتی ڕووت و لە ئارەق شەڵاڵی تۆقاندمی. لە هەڵۆیەک دەچوو نیشبێتە سەر چۆلەکەیەک سەگانە تەکانی دەدا. ڕابی لە ژێر ئەو دێوەدا خنکابوو. دەتوت کەرتە شاخێکی بەسەردا ڕماوە. نە پەنجەیەکی دەستی، نە هی پێی، نە تاڵە موویەکی سەری، هیچی لەمنەوە دیار نەبوو. تەنها جەستەی ڕووتی باوکە نەبێ کە ببووە دەمارێکی گرژ و گەورە و ڕەپ. لە گەمەی ماسوولکەکانی هەردوو شان و پشتی ورد دەبوومەوە. هەڵمێکی تەنک لەسەر پشتیەوە بەرز دەبۆوە، وەک ئەو هەڵمەی لە تەلانێک بەرز بێتەوە. لە ئان و ساتی شەهوەت ڕشتندا هەڵم خواست و بازێکم دا. چاوەڕێی شاتەکان و دوا موچڕکە بووم. دلێرانە خۆم گەیاندە سەر پشتی. نەمهێشت فریای دوا تەزووی لەزەت بکەوێ. دوا موچڕکە و ڕاچەنین. لە دوا هەناسەدا، هەناسەی ئاسوودەگی، لە دوا ماچی پڕ لە ئۆخژن فریای کەوتم. لە دوا ڕاتەکان. لەو ساتەوەختەی کە هەموو شادەمار و خانە و ماسوولکەکانی خاو بوونەوە. توند دەستم لەسەر مشتووی خەنجەرەکە توند کرد و تا دەتوانم هەڵم بڕی بۆ حەوا. شێتانە سێ خەنجەری بە زەبرم وەشاند. نامە سەر شانی چەپی، لەگەڵ دوا تەکانی ئەودا من لەناو گۆشتی تورتیتەکانم بە دەمی خەنجەرەکە دەدا. ئەو شەهوەتی ژەهراوی خۆی دەڕژاندە ناو هەناوی ڕابی و منیش قەهری خۆمم دەڕشت. فوارەی خوێن قەڵبەزەی کرد و ئەم تریقایەوە. وەی لەو ساتەی کە لەزەت و مەرگ تێکەڵ بە یەکدی دەبن. هەوەسی شەهوەت و هەناسەی نغرۆ بوون. هەر هەمان تەکانە. تەکانی جووت بوون و تەکانی ون بوون. نەمزانی ئەمەیان دوا موچڕکەی ڕامووسانە یان دوا ڕاچەنین و خۆڕاپسەکاندنی لە بازنەی فەنا بوون. خەنیەوە. گریا یان تریقایەوە. نازانم. دوو لوولەی باریکی خوێن بازرقەیان کرد و ڕژانە نیو هەردوو چاوانم. هەردوو لەپی دەستم کرد بە چەپەری چاوانم. ڕابی و باوکم هەردوو بە ڕووتی لە نێو ژوورێکدا کە دیوارەکانی خوێناوی بوون لە بەر دیدەم سەمایان دەکرد. ڕابی لەسەر کەوڵە ئاسکێک ڕاکشابوو. باوکم کەوڵی پڵنگێکی بەسەر قوونی خۆیدا دابوو. ڕابی بەری نەدەدا. توندتر بە خۆیەوە دەگوشی. باسکە باریکەکانی لە ناو قەدیەوە ئاڵاندبوو. تا ئەو حەلەی خوێنێکی گەرم نەڕژایە سەر هەردوو دەست و مەچەکی لە گەوزین و خولانەوەی خۆی نەکەوت. کە باوکە خۆی چێل کردەوە، ڕابی منی بینی. بەرزەفتی کرد بەو نیازەی دوا زەبری خۆم بوەشێنم و زەفەری پێ ببەم. ئەو ژنە مناڵکارە دەیویست بزانێ تامی دەست لەملانەی مەرگ و گیانەڵڵا چۆنە. باوکە وەک دەعبایەکی سەیر کەملی بۆ نەسوڕێتەوە دوا ئاوڕی لێدامەوە وەک ئەوەی کە سوپاسم بکا لە خۆشترین سات و دنێو ئامێزی ژنە چکۆلە و زێدە خۆشەویستەکەی دەمرێ. کاس بە عەتری یاسەمین. تۆ بڵێی ئەو گرژینەوەیە خەنینی خۆشی بێ؟ گەر وایە بۆچی سەگە نەگریسەکانی بۆ تەنها بستێک لێم جوێ نابنەوە؟ خودا! بۆن و پەڵەی ئەو خوێنە کەی لە دەستەکانم دەبنەوە؟ دواجار ڕابی هەردوو باسکی لە ناوقەدی باوکە شل کرد و بەریدا. باوکە خۆی بە دیوارەکانی ژوورەکەدا دەدا و بە هەردوو لەپی خوێناوی نەخشی دوو دەستی لەسەر دیوارەکان بەجێ دەهێشت. ڕابی وەک بڵێی بەر لەم خوێنڕشتنە زووتر خوێنی سەد پیاوی دیبێ، قەت نەشڵەژا. وەک ئەوەی لەم حەمام هاتبێتە دەر و کراسی بووکێنی لەبەر بکات. بێباکانە کراسەکەی لەبەر کرد و خوێنی مەییوی سەر پەنجەکانی دەلستەوە. باوکە بە باڵای خوێنینەوە وا بۆی چوو کە پەلاماری بدا. ڕابی لە دەرگا وازەکەوە چوون تارمایی کەوتە ئەو دیو و ئیدی دیار نەما. دەبوو نەهێڵم چیدی ساتمە لە من بکات. دواجار گوێم لە قریشکە و هاوار و هەلهەلەی ڕابی بوو کە مژدەی مەرگی باوکمی بە عەسار دەدا. من دەبوو لە دوا ساتەکانی مەرگی باوکم ڕامێنم. دەترسام لە دوا چرکەدا دەستی بگاتە خنخنۆکەم و بمخنکێنێ. تا دەهات هەلهەلەی ڕابی دەمرد و ژاوە ژاوی ناو حەسار بەسەریدا زاڵ دەبوو. باوکم هەر بە زۆر و بە زەبری ماڵی دونیا ڕابی کڕیبوو. بە هەموو دایکان و خوشکەکانمی وتبوو، خودا یار بێ من سەری ئەو پیاوە دەخۆم. وەختێ خوشکانم بۆ کەیفی باوکە هەلهەلەیان کێشابوو، وتبووی، من بە هەلهەلەی شایی هاتمە ناو حەسار. بەڵام دەبینن بە وەلوەلەی شین لێی دەچمە دەرێ. مارەی ڕابی توورەگەیەک لیرە و سێ ئەسپی کەوێت و 20 مانگا و سێ مامز و سەد سەر مەڕ و سەگێکی هەوشار بوو. پاش پیلانەکە حاڵی بووم ئەو ژنە عەیار و هەم کاڵفامە مەیلی درۆی داومەتێ. هەموو چاو داگرتن و برۆ هەڵتەکاندنەکان و نیگا شەیتانیەکانی فێڵ و تەڵە بوون. بە دوو قسە و بزەیەک فریوی دام. دواجار زانیم حەزی لە باخەوانە چاوشینەکە کردووە. زووتر پێی دەوتم تف لەو شەوانەی لە بری ئەوەی لە باوەشی تۆدا بم لە باوەشی باوکتا دەنووم. لەسەر حەوزەکە و ناعورەکە و لای بیرەکە هەر جارە و قسەیەکی فڕێ دەدا. زۆر جاران هەر بە ئەنقەست نەیدەهێشت لە چرپە و ورتەکانی ژێر لێوانی حاڵی بم. دەیوت بەڵام هەقیشە وابێ. گەر کوڕان بێ دەمار و خەسیو بن باوکان بۆ وا نەکەن؟ هەر لە هەفتەی یەکەمی بووکێنێوە بە هەر هەموو هەوێیەکانی خۆی گوتبوو، ژنینە، من یان خۆم دەکوژم یان ئەو مێردەی ئێوە. ئەگەر ئێوە دەتوانن لەگەڵ پیاوێکدا بنوون بۆنی تەویلەی لێ بێ، ئەوە من هەرگیز ناتوانم. ئەو باخەوانە چاوشینە دە جار هەوڵی دا بپەڕێتەوە نێو حەسارەکەمان، بە هەرچی فێڵێک بێ ڕابی بفڕێنێ. چەندین بەرگی گۆڕی و دەمامکی لەسەر نا. بێهوودە بوو. بە دەوری حەسارەکەدا دەخولایەوە و لە شوورە بڵندەکانی ڕادەما. لە دەرەوەی حەسار منی دەگرت و پێی دەوتم، کوڕی باش، وەختی بڕینەوەی دارمێوەکانە. سەری نەگرت. خۆی کرد بە ناڵبەند، چەرچی، چەخماخچی، دواجار لە بەرگی دەروێشی پەتیارە سواڵکەردا. باوکم لە گیانی خۆی تەقی کرد و بە وەڕسیەوە وتی، باخەوان بێ یان چەرچی گەر نەخەسیوە با نەیەتە نێو حەسارەکەم. نامەوێ هیچ غەریبێک بە نهێنی ئێرە و ئێوە بزانێ. هیچمان چیرۆکی ئەو کوڕە جحێڵەمان لە یاد نەدەچۆوە. ئەو بیر لێدەرەی نەمانزانی باوکم لە کوێوە هانی بووی. کە زانیبووی دڵی مینای خوشکمی بردووە و ئەو حەزە پڕ لە شەرمە لە ناو پێخەفدا نەخۆشی خستووە و کەی زانی خوشکەکانی دیکەشم بە چواردەوری بیرەکە هەڵقە دەبەستن، ئەرکەکانی نێو حەساریان بیر دەچێتەوە، زاڵمانە نەیهێشت بیر لێدانەکە تەواو بکا و هەر بە گوڵ و خۆڵی دەردراوی بیرەکە خنکاندی. تا هەنووکەش هیچ داو و دەرمانێک ڕەنگی پەڕیوی مینای نەگەڕاندەوە. لە ئاهەنگی باو کوشتنیشدا نەیتوانی هەستێتەوە. کابرای باخەوان دزانە خۆی گەیاندە شوورەی هەشتەمی حەسار و نەگەیشت بە مرازی خۆی. سەگە هەوشارەکانی باوکم لێی ڕاپەڕین. هەریەکە و پارچە سیپاڵێکی لەبەردا دڕی. هەموو دەمانزانی بە هەر بیانوویەکەوە بێتە ناو حەسار، چارەنووسێکی ڕەشتر لەوەی بیر لێدەرەکە چاوەڕێی دەکا. خوێندنەوەی سووکەمەیل و تەنکە حەزێک لە چاوانی یەکێک لە کچەکانی بەس بوو بۆ کوشتنی. ڕۆژی دووەمی بووکێنی ڕابی، ئەو بەیانییەی کە وەک هەزارەها بەیانی دیکە لە بەردەمیدا بە ڕیز وەستابووین، باوکم ڕووی کردە ڕابی و وتی، ڕابی، من بۆیە دڵم بەو هەموو ژن و کوڕ و کچانە خۆشە کە خزمەتی خۆم و حەسارەکەم دەکەن، خزمەتی ئەو هەموو ئاژەڵ و مەل و پەلەوەرانەم دەکەن، لە ئەسپەکەمەوە تا کۆترەکانم. من ئەو ژن و مناڵەم خۆشتر دەوێت کە عومری زیاتر لە تەویلەکانما بەسەر ببات. شوانی چاکی مەڕوماڵاتم بێ، بێری چاپوک و فەڕشچنی دەستڕەنگین بێ، شوان و سەپانی هەمیشە ماندوو بێ و نەڵێ لەل. ڕابی، گەر دەتەوێ بەژنی من بیت، سەیری ئەوان بکە. ئەوەشی کە گوێ لە فەرمایشتی من نەگرێ و قسەکانم بە هەند نەزانێ، قسەکەی تەواو نەکرد و خەنجەرەکەی بەر پشتی لە کالان دەرهانی و نیشانی هەموومانی دا. تروسکەی بە شەوارەی خستین تا پتر ترسمان لێ بنیشێ. بێدەنگ قەیرە دەوەستا و گەمەی بە خەنجەرەکە دەکرد و مووی ڕەش و درێژی پشتی دەستی خۆی پێ دەکرد. لە هەڵوەرینی مووەکان دەمانزانی خەنجەرەکەی تیژ کردۆتەوە و تازە لە هەسانی داوە. وەی لە جوڕئەت و بێباکی ئەو ژنە ساوایە. ڕابی. ڕابی جوانکیلە لێوی لێ هەڵقورتاند. ئەو لێوانەی حەزم دەکرد لە جیاتی باوکم من ماچیان بکەم. سەدەها بەیانی ئاواهی هەتا گەر قسەشی نەبوایە ڕایدەگرتین. ئەو بە بەردەمی ئێمەدا پیاسەی دەکرد و هەنگاوی شاهانەی دەنا. بنووکە شەق لە بەردەکانی بەرپێی خۆی دەدا. چەندەها جار بەردەکە هەڵدەبەزییەوە و بەرەژنۆ و بەلەک و سینەمان دەکەوت. نەدەبوو بڵێین ئۆف. هەندێ لە براکانم نەیاندەتوانی میز ڕابگرن. هەندێک لە خوشکە وردیلەکانم شرێخەی قامچییەک و ڕیزەکانمانی هەڵدەوەشاند. شرێخەی قامچییەک و بەدەم ڕێوە میز بە بەلەک و قاچ و قولماندا دەڕژایە نێو پێڵاوەکانمان. کە بڵاوەمان لێ دەکرد، زۆربەی بەیانییەکان وەک گێڕ بووبم خۆم دەگەیاندە سەر حەوزەکە و سەری گوێژم لە ئاوەکەیدا نوقم دەکرد و بۆ بێغیرەتی خۆم دەگریام. فرمێسکەکانم پەنهان و خوێنین دەڕژانە نێو حەوزەکە. شەرمێکی گەورە بوو ئەوان ئەو فرمێسکانەم ببینن. لە ژێر ئاوەوە هاوارم دەکرد. هاوارێک کە هەر جارە و چەند توولە ماسییەکی نێو حەوزەکەی دەتۆقاند و زراویان دەڕژا و سەر ئاو دەکەوتن. پڕ بە سەربەستی ئاوێکی خنکاوی نێو حەوزێک دەمقیژاند، خودایە کەی بێ و باوکم بکوژم تا بتوانم سەربەستانە ئافرەتێک لە باوەش بگرم؟ کەی بێ و بتوانم دەرگاکانی حەسار واڵا بکەم و برا هەڵەتە و وێڵگەردەکانم بە خوشک و براکانی نێو حەسار شاد ببنەوە، بێنەوە و بۆن بە باوەشی دایکانیان بکەن و بگرین و باز لە غەریبی شاران بکەن. هاوارەکانم دەبوون بە بڵقی سەر حەوزەکە. من هەر لە خەمی ئەو ماسیانەدا بووم کە دەمتۆقاندن. نە من و نە براکانم نەماندەوێرا ئەو حەسارە جێ بێڵین. نەشمان دەزانین لە دەرەوە و لە دووری ئەو حەسارە دونیا چییە و چۆنە. منی نۆبەرە نەدەکرا دایکان و برا و خوشکانم لەبەر دەستی دڕندەیەکی وا بەجێ بێڵم. زۆریش لەو برایانەی کە هەموو شوورەکانیان بڕی و خۆیان گەیاندە ئاقارەکانی دەرەوەی حەسار، لە هەر گەڕانەوەیەکی باوکە بۆ حەسار بە دیاری جلی خوێناوی دەهێنایەوە و فڕێی دەدایە بەردەممان. ئەها گورگ خواردوونی. دواجار ژنی گەورەی کە لە گرانی گەورەوە ددانەکانی هەر هەموو کەوتبوون لە تاو مەینەتی کوڕەکانی، لە قەهری ئەوەی شەو بەدزیەوە دەچوونە گژ هێسترەکان، پاش فسکە فسک و چرپ و چۆپی هەر هەموو دایکان، لە هەمووان قسە و تەگبیر، دەست بە یەکدادان، سینە کوتان، وەیش ڕۆڵە لاڵ بم، تخوا کەی کوێر بم بۆتان. وەی لەو کوڕە بە حەیا و حورمەتانەی ناو حەسار کە تا هەنووکەش ڕوویان نایە داوای ژن بکەن. لەو کچە بێ دەم و پلانەی ئێمە هەمانە، لە هەر حەسارێکی دیکە بوونایە تا هەنووکە سەت جار ڕەدوو دەکەوتن. ئەوە کەی حاڵە خوشکینە؟ دواجار لە شەوێکدا دایە گەورە غیرەتی دایە بەر خۆی. دیوەخانەکەی لەسەر باوکم کردبۆوە، تا ئاوی پێیدا هاتبوو لە ناو دەرگای دیوەخانەکە وەستابوو. پاش چەندین جار لە دەرگادان و بانگکردن، بە ترسەوە لێی ڕامابوو. بینیبووی یاری لەگەڵ کەروێشک و پشیلە و سمۆرەکانی دەکا. دەروازەی هەر هەموو قەفەزەکانی کردۆتەوە و بولبولەکانیشی بەرەڵای ئاسمانی ئەو دیوەخانەیە کردووە تا لووت و هەردوو کونی گوێچکەی بۆ پاک بکەنەوە. هەر بە دەست ئاماژەی بۆ کردبوو وەژوور کەوێ. بە باڵایەکی لەرزۆک و لە ناو قەد بەسەرەوە شکاوەوە لە بەردەمیا بە سڕی وەستابوو. هەر بە دەست ئاماژەی بۆ کردبوو ڕۆنیشێ. ئەم هەر لە گەمەی ناو سمۆرە و کەروێشکەکانی نەکەوتبوو. تل دان و لەسەر سک خۆ خشاندن. دایە گەورە بە لێوە لەرزەوە وتبووی، پیاوەکە، ئەوە هاتووم بڵێم سەرگەرمی گەمە هیچ وڵامێکی نەدابۆوە. دووبارەی کردبۆوە، پیاوەکە، دەمێکە دەمەوێ دەنێو کلکی کەروێشکەکان و گونی پشیلەکان و دەنووکی بولبولەکانەوە سەری هێنابۆ دەرێ. سەری پاکتاشراوی بە گوێزان، جێ زڕنووقی پشیلەکانی پێوە دیار بوو. بێباک لە باریکە داوەکانی خوێن بەسەر تەوقە سەریەوە لێی پرسیبوو، ها حەبێ خێرە؟ ناشێ بۆ بەزمی شەو هاتبیت. ئەشهەدو هەقی گلەیت هەیە. بەڵام چی بکەم؟ خۆ تۆ دونیا دیتەی، گەرەکمە ئەو بووکە تازەیە تێر بکەم. پێیان بڵێ ئەمشەو نۆرەی هیچ کامیان نییە. ئەمشەو وام نیازە لەگەڵ پشیلە و کەروێشک و سمۆرەکانم بنووم. نا پیاوەکە، من بۆ ئەوە نەهاتووم. حەبێ کەمێ لەولاتر نزیک بە دەرگاکە کەوت بۆ سەر چیچکان. کە ئەم سەری زمانی لە دنوکی بولبول و گونی پشیلەکانی دەخشاند. بولبولەکان لیکی ژەهراوی باوکەیان هەڵدەمژی. پشیلەکان بەو لێو لە گونخشاندنە ختوکەیان دەهاتێ و هەڵدەبەزینەوە. نەرمە چەپۆکیان لە کەپۆی گیر دەکرد. لێوی شەقار و دوولەتی کەروێشکەکانی ماچ دەکرد. دەتریقایەوە بولبولەکان هەڵدەفڕین، سمۆرەکان ڕادەچەنین، پشیلەکان دەسڵەمینەوە، تاوێک و دیسانەوە لێی نیزێک دەکەوتنەوە، کەروێشکەکان قوونەیان دەکرد، فیکەیەک و هەر هەموو دەهاتنەوە باوەشی. بە ترسەوە پێی وتبوو، هاتووم بڵێم. ئەم وتبووی، حەبێ هیچ مەڵێ، گوێ بگرە، چۆنە پشیلەکانم بخەسێنم؟ بۆچی پیاوەکە؟ چۆن بۆ پیرە قۆتڕ؟ نەفام، نابینی ئەو حیزباوانە گونیان لە گونی من خڕفرا؟ هێشتا پاڵکەوتبوو لەسەر لاو. کە هەردوو قاچە کورتەکانی پشتەوەی یەکێک لە پشیلەکانی بڵاو کردبۆوە و توند کەڵبە و ددانەکانی لە گونی گیر کردبوو. زاڵمانە، وەحشیانە ڕایتەکاند و شادەمارەکەی قرتاندبوو. قرتەیەک و پشیلەی تاین پڕ بە دیوەخان زریکاندبووی. ناڵاندی، مڕاندی. ئەم هەردوو هێلکەی خوێناوی لە نێو کەڵبەکانی بوون کە تریقابۆوە. لەم گووپەوە بۆ ئەو گووپ وەک کەللاشووشە گەمەی پێ کردبوون. حەبێ لە حەژمەتانە بە هەردوو دەست چاوەکانی خۆی داپۆشیبوو. چاکە حەبێ، هەر شەوەی یەکێکیان دەخەسێنم. کابرا گوناهت دەگاتێ. ژنێ، گوناه ئەوەیە دوو ڕۆژی دیکە ڕەشەمێیە و نامەوێ لەبەر چاوی کچەکانم بکەونە مڕەمڕ و سواری یەکدی بن. کەیفی خۆتە پیاوەکە. هەڵبەت کەیفی منە. هەوەس کوشندەیە. تۆ سەرت سپی کردو و دەیزانی. بەڵام پیاوەکە قسە مەکە و سەیری سمێڵی ئەو حیزباوانە بکە. سەیری گونی تورتیان. بە وەڵڵاهی من بەخیلیان پێ دەبەم. پیاوەکە، من هاتبووم کە پێت بڵێم جگە لە خۆم و ئەسپەکەم نێرە وەزی تیا ناهێڵم. بۆم بکڕی مێشوولەکانیش دەخەسێنم. لەبەر پاسی مەڕ و ماڵاتە زۆرەکەم نەبێ هەر هەموو گۆڵە سەگەکانیش بە دەردی پشیلەکان دەبەم. تۆ خۆت گەورە و سەرداری حەساری، چیت پێ باشە وا بکە. بەڵام من بۆ ئەوە نەهاتبووم. من هاتبووم بڵێم، بڵێ و با ڕزگارم بێ. پشیلەی بنسک خوێناوی وەک پیاوێکی خەسیو لەسەر لاتەنیش کەوتبوو، دەیناڵاند یان دەمرد. پیاوەکە هاتبووم بڵێم کوڕ و کچەکانت زۆریان وا پیر بوون، خوا هەڵناگرێ و بەتەمای چیت، ها؟ کوڕی نۆبەرت سەر و ڕیشی سپی بوو. ئەرکی هەر هەموو عەسارەکەی وا بەسەر شانەوە. دەبا دڵت نەرم بێ و خەمی ژنێکی بۆ بخۆین. دایکیان لاڵ بێ زۆر لە کچەکانت چقەیان دەرکرد. شێتانە دەنێو تەباری چڕی کەروێشک و سمۆرە و پشیلە و بولبولەکانەوە ڕاپەڕیبوو. هەر ئەو شەوە بە پەلە لە دیوەخانەکەی هاتبووە دەرێ. پڕ بە ئاسمانی عەسارەکە هاواری کرد. ناڕاندی. بە هەر چوار دەوری خۆیدا هەڵدەپەڕی. لە قەهر و خەفەتی قسەکەی ژنی گەورەی پێی لە دوو کەروێشک نابوو. هەردوو دەرحاڵ مردن. پشیلەیەک کە بەدەستیەوە بووە بێ ئاگا لە خۆی تا هێزی تیایە دابووی بە دیوارەکەدا. لەگەڵ ئەو هاوار و نەعرەتەیا بولبولە تۆقیوەکان چووبوونەوە نێو قەفەزەکان. لە ترسی غەزەبی باوکە دەلەرزین و باڵیان لێک دەدا. لەگەڵ باڵە فڕەدا شاپەڕەکانیان ئەوەندە هەڵوەرین قەفەزەکانیان پڕکرد لە پەڕی زەرد و سوور. بە جریوە جریوی شەرمنانە دڵی یەکدیان دەدایەوە. نەیان دەزانی کە هەر تاوێک لەمەوبەر کەیف ساز و هەنووکە لە پای چی وا هار بووە. پشیلەکەش بە واڕەواڕ بە حەوشەکەدا و ڕووەو بیرەکە قووچاندبووی. بێ ئاگا و شێواوانە ڕەتی بردبۆوە نێو بیرەکە. هەردوو کەروێشکە مردووەکانی بە دەستەوە گرتبوو. پاش تاوێک هەریەکەیانی بەلایەکدا فڕێدا، دەینەڕاند. هەر هەموو خوشکان و براکانم، دایکانم کە لەم هەرایە دەگەیشتن، هاتنە بەردەرگا و هەندێ لە پشت پەنجەرەکانەوە دەیانڕوانیە باوکە کە شەش و حەوت قسەی دەکرد و کەفی دەردەدا. تاکوو جووت غیرەتیان دەدا بەر خۆیان و دەهاتنە نێو حەوشەکە. گوێ بگرن، بۆ دواجار، لێرە، لەم حەسارەی من، نە کوڕ ژن دێنێ و نە کچ زەروورە شوو بکا. ئەوەی خۆی بە کچی من دادەنێ، دەبێ دە نێو تارێکی ژوورەکەشیدا حورمەت لە خۆی و لە من و لەم حەسارە بگرێ. ئاگاتان لە خۆتان بێ، هەر هەوا و هەوەسەکە ئەم حەسارە بڕمێنێ. نەکەن، من خۆم چاوم هەیە، کەی زانیم بە شووتان دەدەم، ژن بۆ کوڕەکان دێنم. ئەوەیان یەکەم قسە و دوا قسەمە. حاڵی بوون؟ کە من ماوم و دەتوانم ژن بێنم و هەر ساڵە و چەند زەماوەندێکتان بۆ ساز بکەم. ئیدی پێم ناڵێن لەوە زیاتر چیتان گەرەکە؟ هەر ئەوە مابوو کوڕان بکەونە دوای قوونی ژنەکانیان و کچان ڕەدوو بکەون و ئا ئەم حەسارە نازدارە وەک بەری دەست ڕووت و قوت بێ. پێم ناڵێن کە من مردم ئەم حەسارە هی کێیە؟ تڕحێو! من بە ئومێد بووم ئێوە ناوم کوێر نەکەنەوە. ئێرە پاس بکەن. وەک سەگە بەوەفاکانم لە دووری هەزار فرسەخەوە بۆنی خەڵکی بیانی و غەریبە بکەن و پێی بوەڕن. وەک هەڵۆ و بازەکانم. دوورتر لەوانیش ببینن. چاکە، زۆر چاکە، فەرموو، هەمووتان جێم بێڵن. با من بە تەنیا لەم حەسارەدا بمرم و دواجار پشیلەکانم بمخۆن. ویستم بە ڕوویدا هەڵشاخیم و بڵێم، ئاخر چ لە عەسارێک بکەین کە جگە لە ئەسپ و هێستر هیچی دیکەی تێدا نییە. نەموێرا، لاڵ بووم و زمانم لە گۆ کەوت. ئەم نەڕاندی لەگەڵ ئەو نەعرەتەیا چی ئەسپی نێو تەویلەکان هەبوون حیلاندیان. کۆترەکانیش لە شەقەی باڵیان دا. ئاسمانی سەر حەسارەکەیان لێ گرتین. سەگەکانیش بە چواردەوریدا هەڵقەیان بەست. بولبولەکان لە جریوە جریوی ترس نەدەکەوتن. پشیلەکان و کەروێشکەکانیش میزیان بە خۆدا کرد. گوێ بگرن، ئەوەی دەیەوێ لەم حەسارەی من نانێکی چەور بخوات، نابێ لە قسەم دەربچێ. ئەوەی حەرامزادە نییە، خزمەتی ئەم حەسارە دەکا. وابوو لە سپێدەی بەیانییەوە تا شەو خەوتنان، خوشکەکانم مانگا و مەڕ و بزنیان دەدۆشی. شیرەکەیان دەکرد بە ماست و پەنیر و ژاژی و فرۆ. دایکانیشم دەست و پەنجەیان توێژاڵ توێژاڵ هەڵدەدا. ئەوەندەی تەشی بڕێسن و کڵاو بدوورن و ڕفتە بچنن. ڕۆژێ دەچین تەویلەکانیان پاک دەکردەوە. ئاخوڕەکانیان تێرکاو و جۆ دەکرد. شەربە و کووپەکانیان پڕ ئاو دەکرد. دەکەوتنە دوای قوونی مانگاکان و لە تەپکە ڕێخی وشکەوە بوو نەوی دەبوون. گوانی ڕێخنی چێڵەکانیان دەشۆری. ئێسقانیان دەخستە بەردەمی سەگ و پشیلەکان. دانیان بۆ کۆتر و مریشکەکان ڕۆ دەکرد. ئەو کافرە ئەسپ و هێستر و سەگ و سمۆرەکانی لە ئێمە پتر خۆش دەویست. دەبوایە، هەر دەبوایە من بیکوژم. کە کوشتیشم هەر منی تیا چووم. من گوتم دەیکوژم و ئیدی ڕابی لە بری باوکم دەست لە ملی من دەکا. هەر هەموو دایکان و خوشکانم و براکانم سەرفراز دەبن. خەونی ئەو برایانەم دێتە دی کە بەر لە چەندین ساڵ هەڵەتە بوون. ئەوانەی گورگ و چەقەڵ خواردنی و ئەوانەشی لە شار و گوندە دوورەکاندا سەریان بە یەکەوە دەنا و 101 پیلانیان بۆ داڕمانی حەسار دادەنا و هەر خۆیان هەڵیان دەوەشاندەوە. دەیەها دیوار و شوورەی حەسار دەڕمێنین. ڕووەو شار و گوندی دیکە سەفەر دەکەین. دەچینە نێو حەساری دیکە و ئاشنای ژن و پیاوی دیکە دەبین. خوشکانم شوو دەکەن و براکانم ژن دێنن. بگرە بولبولەکانیش ڕەوانەی دارستانەکان دەکەمەوە. سمۆرەکان جارێکی دیکە سەربەستانە بەسەر دار گوێزەکاندا هەڵبگەڕێنەوە و گوێز بشکێنن. کەروێشکە ماڵییەکان کێوی ببنەوە. وەلێ ئاخ! هەر ئەو شەوە کە دڵگەرمانە لەسەر سینەی ڕابی سێ خەنجەرم خێواندێ و دەرگای گەورەی حەسارەکەم لە گرێژنە دەرهانی، گەڕام، زۆر گەڕام تا تۆپەڵی کلیلەکانم دەنێو خورجینەکەی باوکمدا دۆزیەوە. هەڵقەی کلیلی هەموو دەرگاکانم هەڵوەشاند و بەنێو حەوشەکەدا و لە ژێر تریفەی لەرزۆک و شەرمندا پەرت و بڵاوم کردنەوە. هاوارم کرد، هانێ، ئەوەتا، ڕاکەن هەمووتان، کلیلی دەرگا داخراوەکان. لە پشت پەنجەرەکانەوە کلیلەکانم بۆ هەڵدەدان. بە پڕتاو یەکە یەکە دەرگاکانیان کردەوە. هەر یەکە و تۆپەڵی کلیلی لە دەستی ئەوی دیکە ڕادەفڕاند. لەو هاتوچۆ و تێقژقژانەدا بەر یەکدی دەکەوتن. دابارینە ناو گەنجینەکەی باوکم و باولەبۆرەکەیان شکاند کە پڕ بوو لە خشڵ و خاڵی گرانبەها. گەوهەر و مرواری و گەردانەی ئاڵتوون. بە ژوورەکاندا پەرت بوون. لە گەنجینەکەدا سەد ئاوێنەی سەیر و سەمەرایان دۆزیەوە. زۆریشی شکاو. ئاوێنەی وا ڕوخسار تێیدا جوانتر بنوێنێ. خوشکەکانم شەڕیان بوو لەسەر ئاوێنەکان. قوتیلە داخراوەکانی ناو باولەبۆرەکەیان دەرهانی و بە دار و بەرد و پێ لەقە شکاندیان. سەری مار و مێرووی تێیا بوو. لە هەمووی سەیرتر سووراو و سپیاو و تاڵەمووی کورت و درێژی ژنانە، زەرد، سپی، ڕەش، قاوەیی، ڕەنگ بواردوو، عەتری کەسکوون، دوعا و نوشتەی زۆر، عەتری زۆریان بە سەر و ملی خۆیاندا دەپڕژاند. بە ژوورەکان قەڵس و بێزار بوون، ڕژانە نێو حەوشەکە. سەراسیمە و شاگەشکە بوون. بەسەر زەوێکەدا و لەسەر پاژنەی پێ دەخشین وەک ئەوەی سابووناوی پێدا کرابێ. دەستیان دەخستە سەر تەوێڵی یەکدی تا بزانن ئاخۆ لە خۆشیانا تووشی گرانەتا نەبوون. دایکان و خوشکان، براکانم بە درێژایی ئەو شەوە دابارینە سەرم. دڵنیا نەبوون. ئەرێ ئەوە منم باوکم کوشتووە و ماوم؟ دەستیان لێ دەدام. دەست لێدان بەس نەبوو. تامیان دەکردم، بۆنیان دەکردم، هەندێکیان خوێنەکەی سەر دەستمیان دەلستەوە. هەندێ لە ڕەنگ و بۆنی ئەو خوێنە دەسڵەمینەوە. هەبوو پەنجەی لە خوێنەکە وەردەدا و وەک ژنە هیندییەکان ناوچاوانی خۆی پێ نیشانە دەکرد. هەراوهۆریا سینگی ئاسمانی دەدڕی. ئەو شەوە بەردیش لە شوێنی خۆیەوە دەجووڵا. من لە نێو ئەو هەموو دەموچاو و ڕوخسارەدا کە لە بەردیدەم دەگۆڕا ون دەبووم. سەرم لێ شێوا. نەمزانی بەهارە یان پاییز. هاوینە یان زستان. نەمدەزانی چی بکەم. بۆ ئەوەی خۆم لە گەمارۆی خوشکەکانم قوتار بکەم. هاوارم کرد، بێ مروەتینە، ئەی کوا زیبا؟ زیباتان لەبیر چوو؟ قسەکەم تەواو نەکرد، شەش حەوتێکیان ڕووەو دەرگای ژێرزەمینەکە تاویان دا و بە هەر هەموویان دەرگاکەیان بە لاشیپەکانەوە دەرهانی و بە پێپلیکانەکاندا غل بوونەوە و دەستیان دایە بن باڵی زیبا و لە چنگی تاریکیان دەرهانی و دیسانەوە لەبەر پڕشنگی تریفەدا ئازادیان کرد. سست و لاواز. پاش عومرێکی درێژی نێو تاریکی، تریفەی زیوین تاوێکی درێژ بە شەوارەی خست. زەرد و ژاکاو. سەر و پرچی ماش و برینجی. وەک مناڵێک تازە سەرپێکەوتبێ دەستیان لێ بەردا و لەوەدا بوو بکەوێ. گرتیانەوە. بە هەردوو باڵ ئاماژەی کرد کە بەڕەڵڵای بکەن. مەستانە هەنگاوی تێکەڵی نا و لە ناوەڕاستی حەوشەکەدا کراسی کۆن و داڕزیوی لەبەر خۆی دادڕی. تا سەر تاتە شۆری گوێی حەوزەکە غاری دا و یەک تەختە ڕاکشا. بێ باک لە هەرای حەسار و چاوی براکانی، بێ ئاگا لە مەرگی باوکی، هەردوو مەمکی دایە بەر تریفەی مانگ. وەک شەوی حەیاچوونی سەربانەکە تریقایەوە. ئیدی خەوێکی قووڵی لێ کەوت. بەدەم خەوی بەر تریفەوە دەخەنییەوە. ئەو شەوە چیان نەکرد. هەوێکان سەمایان دەکرد. گۆرانیان دەچڕی. بە سووراو و سپیاوی دۆزراوەی نێو قوتیلەکان خۆیان ئاڕایشت دەکرد. حەبەی دایکم بە هەنکە هەنک ئەو سندوقە بزماڕڕێژەی باوکمی بە گورگسێکەوە بەستبوو بە زەحمەت بۆی ڕادەکێشرا. سوێندی خوارد کە لەو ڕۆژەوەی شووی بە باوکە کردووە ئەم سندوقەی بە قەفڵ دراوی لێ شاردۆتەوە. گوایە لە گرانی گەورەوە لە ترسی ڕەش و ڕووت و لە برسا مردووەکان دەنێو یەکێ لە دیوارە پانەکانی حەسار تاقەتی کردووە. کە شکاندیان پڕ بوو لە خۆڵ. هەر هەموو بە دیار سندووقی شکاوی پڕ لە خۆڵ دۆش دامابووین. وەختێ دایکە حەبێ هاواری کرد. کوڕ و کچەکانم، نائومێد مەبن، ئەم حەسارە سەد نهێنی شاراوەی باوکتانی تێیایە. دە سندووقی دیکەی پڕ لە خۆڵ هەناسە ساردتان نەکا. من دڵنیام سندووقێکی پڕ لە دوڕ و گەوهەر و ئەڵماس دەدۆزینەوە. هەر ئەو شەوە ڕابی لە ژووری ژێر بۆن کەوتووی شەهوەت و خوێن هاتە دەرێ و قریشکەیەکی کرد. کەوتە سوڕدان و چەهچەهەی شادی. دایکانی نیوە خەواڵووم، خوشکانی جێماو و دەنێو خەونە حەرام و هەڵبزڕکاوەکان، دەتوت هەر یەکە و دوو دەمی هەیە. بە یەکێکیان دەناڵێ و بەوی دیکەیان دەخەنێ. بە چاوی چەپ ڕۆندکی ڕەش دەبارێنێ و بە چاوی ڕاستە ئەسرینی ئاسوودەگی. چوار دەستە نا، بەڵکوو بە سەد دەست بەرزیان کردمەوە. بابە خولەیان پێ کردم. ڕووەو ئەستێرەکان هەڵیان دەدام و ئامێزی نەرمیان بۆ دەکردمەوە. لە ژێرەوە ڕا ئەو هەموو چاوانەم دەدی کە وەک وردە ئەستێرە دەدرەوشانەوە. برا و خوشکە شەرمن و ترسنۆک و وردیلەکانم بینی کە قاقا پێدەکەنین و بە پشتی دەستیش فرمێسکەکانیان دەسڕی. لەو سەرەوە بە ئاسمانەوە پڕ بە سییەکانم هەوام هەڵمژی. پڕ بە هەردوو چاو. ئەوەندەی پێڵوەکانم کرانەوە لە هەیبەت و سامی ئەو شەوە ڕامام. دەرگای کولانە و کۆلیت و تەویلەکانمان کردەوە. گشت قەفەزەکان. وردیلەکان دڵڕەقانە یان دۆستانە گەمەیان بە کۆتر و بولبول و کەروێشک و سمۆرەکان دەکرد. تاوێ گوێم لە قریوە دەبوو، تاوێ پڕمەی گریان. من سەرگەرمی بە زۆر دەرهێنانی بولبولەکان بووم کە مێرەمی دایکم بە هەڵەداوان لە ژوورەکەی ڕابی هاتە دەرێ و بە دەم هاوارەوە دەیوت، ژنینە فریا کەون، ئەو ئەرژەنگە وا دەجووڵێ! پێم وتی، مەشڵەژێن، چاو لە ترسا ڕەشکە و پێشکە دەکا. هەر ئەو شەوە بە پەلە لەوە ترساین زیندوو بێتەوە. دوا پارچەمان لە بەری داکەند. زارێ مەنجەڵێکی گەورەی هاورد. فاتم ئاوی تێ کرد. ئەختەر گوڵاوی تێپژاند. بلە چیلکە و داری زۆری هانی. سیامەند ئاگرەکەی کردەوە. چ سەیر بوو. تا ئاگرەکە پتر بڵێسە بکا، دایکانم بەرامپیل و چارۆگە و سەرپۆشی خۆیان تێفڕێدا. گڕەکە لەسەر دیوارەکان سەمای بە سێبەری هەمووان دەکرد. هەندێ لە خوشکەکانم بخوریان دەسووتاند. سیمای هەندێکیان لەبەر چاوانم غەریب بوو. تۆ بڵێی هەندێ لەو ئافرەتە نەناسانە دایک و خوشکانی من بن؟ لە تەرمی باوکە ڕادەماین کە هێشتا هی ئەوە بوو لێی بترسین. شەرمی لێ بکەین. ئەوێک کە تەنها یەک جار زانیمان نەخۆش کەوتووە. ویستمان بچینە دیدەنی و تا بە چاوی خۆمان بیبینین باوکی ئێمەش وەک هەموو بنیادەمێک نەخۆش دەکەوێ. پەسیو دەگرێ، سەری ژان دەکا. وەلێ هەیهات. لەو لەزەتە بێبەشی کردین. گوێمان لێ بوو لە ژوورەکەی خۆیدا بەدەم نرکە و نەعرەتەی پڵنگ ئاسای هاواری دەکرد، حەبێ! بۆ کوڕ و کچ نەهاتووە باوکی نەخۆش و خەستە لە نێو پێخەفدا ببینێ. وام لێ مەکە بۆ ئەو دوو ڕۆژە حەسار چۆڵ کەم. نا، ناکرێ، ناکرێ ئەوەیان تەرمی باوکە بێ. قسە نەکا، جنێو نەدا و دەست نەوەشێنێ. ئەو شەوە ئاو وەستا و ئێمە نەوەستاین. ئەو شەوە ئاو وەستا و ئێمە نەوەستاین. هەر یەکە و مۆمێک یان چرایەکی داگیرساند. ئەو حەسارە بوو بە چراخان. وەی لەو کەرنەڤاڵەی هەموومانی حەپەساند. کوڕەکان بە بێڵ و پێمەڕە و خاکەناز کەوتبوونە ڕماندنی شوورەکان. وردیلەکان بە نینۆک دیوارەکانیان دەکڕاند و وێنەی جۆرەها مەل و فڕندەیان لە گەرمەی فڕیندا ڕەسم دەکرد. هەر یەکە و بۆ پێشاندانی شتێک ئەوی دیکەی بە دوای خۆیەوە ڕادەکێشا. بۆ یەکەم جار دوور لە چاو و ڕاوی باوکم بە دیار سەیران و سیحری ئاپۆرەی نێو کەرنەڤاڵ یەکەم جگەرەم داگیرساند. تاوێ مژم لە جگەرەکەدا و پەڕ بە سییەکانم دووکەڵم هەڵمژی و چاوەکانم نووقاند. ئەڵڵا لە نەمانی ترس، لە هاتنی سەربەستی. کە چاوانم کردەوە، سەراسیمە و ئەبڵەق دەوریان گرتم. دایکی خۆم و گشت زڕدایکەکانم. هەڵقەیەک براکان و هەڵقەیەک خوشکانم. ماچیان کردم، تفیان لێ کردم، تاوێ سوپاس و تاوێ نەفرەتیان لێ کردم. بەڵقیس بە هەڵەداوان هات و قامچێکەی باوکمی دۆزیبۆوە و بۆ خۆشی بە ڕاست و چەپدا ڕایدەوەشاند. فەرهادیش کە تازە سمێڵی گوگرە ببوو، گەمەی بە گۆچانەکەی باوکە دەکرد. ڕاوەدووی خوشکەکانی دەنا و وەک شوانی بەرخەل پێش خۆی خستبوون. تەقەلای دەدا کامەی گۆچانەکە لە قوولە پێیان گیر بکا و ڕەتیان پێ ببات. هەر بە چاو و دەست حاڵیم کردن کە تا زووە ئاگرەکەی پێ خۆش بکەن. بە دەوری ئاگرەکەدا کەوتینە سەما. قارێکی شاراوە لەگەڵ تنۆکەی ئارەقە لە ئازای جەستەمانەوە دەڕژا. چۆپیمان بە شێخانی دەگۆڕی. حەق بەدەست بووین. نەماندەزانی چی بکەین. یەکە یەکە دەستیان لەملم کرد. بە سەرما دەگریان و دەلنجینەوە. سەریان دەخستە سەر سینەم. تاوێ سەدای بەستە و گۆرانی، تاوێ لاوانەوەی ئازیز مردە. بە ڕوومدا دەگرژینەوە. نقورچیان لێ دەگرتم. قەپ و گاز. بە ڕیز یەک لە دوای یەک ئەو خوێنەیان لستەوە، خوێنی باوک، کە هێشتا بە دەستمەوە وشک نەببۆوە. بە نەفرەت بێ ڕابی جوانکیلە. وەی لە لێوە لەرزیو و هەڵتۆقیوەکانی. لە ناز و مەکر و دۆڵابی. نیگای جادووبازانەی. زڕەی خەڵخاڵ و بازن لە پێ و دەستەکانی. دەنگی کەرخ و شەهوەتبازانەی کە پێی دەوتم، تۆ بیکوژە، ئەوسا خۆم دەزانم. کەچی ئەو ژنە مناڵکارەی کە هێشتا مەمکەکانی تەواو نەڕسکابوون، هەر ئەو شەوە منی دەست بە خوێنی باوک سووربووی جێهێشت و ڕەدووی ئەو باخەوانە چاوشینە کەوت، کە هیچ فێڵێک دادی نەدا بپەڕێتەوە ناو حەسار. لەسەر تاتە شۆرەکەش خوێنی لێ دەچۆڕا. بۆنی ئەو خوێنە بوو کە توولە و تانجی و سەگەکانی هار کرد. بە دەوری تەرمەکەیدا بە دەم بای غارەوە دەخولانەوە و لە جریت بازی نەدەکەوتن. تاوێ دەوەستان و لموزیان بۆ ئاسمان هەڵدەبڕی و جەرگ بڕانە دەیانلووراند. پاشان بە چواردەورمدا هەڵقەیان بەست و لموزیان لە هەردوو دەستم دەخشاند و خوێنەکەیان تام دەکرد. چۆن هەنگاوم دەنا ساتمەم لە سەگ و توولە و تاژی دەکرد. پێمدا هەڵدەگەڕان. قەپیان لە بەلەکم دەگرت. کەڵبەیان لە پێڵاوەکانم گیر دەکرد. ئەو پەڵە خوێناویانەیان دەلستەوە کە بەسەر پێڵاوەکانمەوە مەیی بوون. وەڕینی بێوچانیان ئاسمانی سەر حەسارەکەی بەسەرماندا دەڕووخاند. کەروێشک و پشیلەکانیش هەڵقەیان بەست. دوای قەیرێ تەویلە و کولانە و کۆلیتەکان بەتاڵمان. بە تێکەڵ بوونی ئەو هەموو حەیوانە حەسارەکەمان پتر لە دارستان دەچوو. نەیان دەهێشت لاشەی باوکە بشۆین. 20 جاران ویستمان پێڵووی پچاوەکانی دابخەین، لەو نیگا پڕ غەزەب و شەڕەنگێزەی خۆ بپارێزین. نەمانتوانی. زەق زەق سەیری دەکردین. هێشتا پەست و داخدار، لە قاری کوڕ و کچ و ژنەکانی سیمای زۆر مۆن و گرژی هەڕەشەی تۆڵەیەکی ئەبەدی لێ دەکردین. مووی لەشی چون دڕکی ژیژک سەر پەنجەکانمانی بریندار دەکرد. پێدەچوو لە حەژمەتان لێوی خۆی بکرۆژێ. لێوی ژێرەوەی خوێنی لێ دەتکا. کڕڕەی ددانەکانی هەراسانی کردین. لە کەلێنی ددانە سەدەفێکانیەوە خوێن فیچقەی دەکرد. لە پووکی قورمزیەوە خوێن نەدەوەستا. چاوانیشی نەدەنووقاند. هەر کەس لە دەوری تەرمەکە وای دەزانی باوکە لەو ڕادەمێنێ. حەبێی دایکمان لە بری لفکە بە تووتڕک دەیشۆری. ئایشێ دایکی شەش کچی سەر و عوزرشۆر ئاوی کوڵاوی پێدا دەکرد، ئەوەندە کوڵاو کە هەڵپڕووکێ. بە جووتە سوێندیان خوارد کە ئەو حەلەی حەسار سەرمەستی سەما و بەزم و ڕەزم بوو، باوکە لە ناکاو غەفڵەتی لێ هێناون و یەکی سێ شەپازللەی بە ناو دەمدا کێشاون. سێ شەپازللە دەگریان و دەکڕوزانەوە. سێ شەپازللە یانێ سێ بەردەی تەڵاق. تێکڕا نوشتانەوە. هەر هەموو بە دەوری ئەو لاشە نەمردوونە زیندوو گرد بووینەوە. بەری تریفەی مانگیشمان لێ گرت. بە زەحمەت توانیمان بەرزەفتی کەین و نەهێڵین دەست بوەشێنێ. شەو کوشتم و شەو شۆردیان و شەو ناشتمان. بەر لەوەی لە کفنی بدوورین، دوو سێیەک لە خوشکەکانم بە پۆدرەیەکی قاوەیی کەوتنە سواقدانی کوڵمەکانی، ڕەشکردنی بەری چاوی پێڵووەکانی، ڕازاندنەوەی پەنجەکانی بە ئەنگوستیلە، قژداهێنانی. پاشان شووشەیەک گوڵاویان بە کفنەکەیدا پژاند. سەرەتا نەمویست، یان زاتی ئەوەم نەبوو بیکوژم، یان زاتی ئەوەم نەبوو بیکوژم. بە هەموویانم وت، تەنها ئەوەیە ئەسپ و هێستر و سەگ و گورگ و پشیلە و مەیموون و سمۆرە و فڕندەکانی بەرەڵڵا دەکەم. دەرگای تەویلە و قەفەز و کولانە و کۆلیتەکان دەشکێنم و ئەوان و ئێمەش ئازاد دەبین. سەرفرازی ئەبەدی. ئەم جارەیان کە سەفەری کرد هەلنابوێرین و حەساری بۆ چۆڵ دەکەین. وامان تەگبیر کرد. هەر هەموو وتیان دەم خۆش نۆبەرەی ژیری حەسار، دەم خۆش فێڵ لەوە پوختر نابێ. ساڵێک پتر هەوڵ و تەقەلام دا، شەوەهای شەو خەوم لە خۆ دەزڕاند. لە پەناو پەسیوی حەسارەکە خۆم دادەنووساند. تا شەوێکیان تۆپەڵی هەموو کلیلەکانم، کلیلی دەروازەکانی حەسار و تەویلە و گەنجینە و ناندین و گشت ژوورەکانم لە باوکم دزی. زێڕینی زڕدایکم کۆمەکی کردم. ئەو دایکەی بە فەرمانی شاهانەی باوکم هەرگیز دەرپێی لە پێ نەدەکرد. چونکە پێی وتبوو، زێڕین، من بۆ تۆ نازانم لە کوێ و کەی هەوەس دەمگرێ، چی بکەم؟ خۆم بۆ ناگیرێ. لە نێو تەویلە، کادین، گەنجینە، لەسەر حەوزەکە، لە هەر کوێ بینیت مووی لەشم گرژ بوون، تۆ با هەردوو لاقت هەر بە حەواوە بێ. زێڕین، خۆی شەرعیشە کە مێرد لە ماڵ بوو، چ شەو بێ و چ ڕۆژ، خێرە کە ژن هەمیشە تەیار و ئامادە بێ. دەرگای هەر هەموو ژوور و تەویلەکانم کردەوە. ئەسپ و هێسترەکانم لە مێخ زنجیرەکان کردەوە. لە ڕەشمە و لغاو و جۆرچی کاو و جۆ ئازادم کردن. زینەکانم کۆ کردەوە. ویستم هەر هەموویان بسووتێنم. نەموێرا. کێ دەڵێ ئەو ئەسپ و ماین و هێسترانە حەسار جێ دێڵن؟ سەگ و تاژی و مەڕ و بزن و مانگاکانیشم بەنێو حەوشەی حەسارەکەدا تاو دەدا. هەر خوشک و برایەکم دووسێ کەروێشک و پشیلە و سمۆرەیان لە باوەش کرد. مەیموونەکان خۆیان بە لقی درەختەکانەوە شۆڕ کردبۆوە و جۆلانەیان دەکرد. دەیانزیقاند. لەو سەرەوە لە خۆشییانا میزیان بە سەروچاوی خوشکەکانمدا دەکرد. خۆ ئەوانیش حورمەتیان لێ هەڵگیرابوو. بێباکانە وەک بڵێی دەمیان بۆ پروشەی باران یان شەونمی سەر گەڵاکان کردبێتەوە، بەو پەلامیزەیە دەتریقانەوە. سەگەکانم بردە چەند کولانەیەک و دەرگام لەسەر داخستن، بەو ئومێدەی کە خەڕیان دەرمان خوارد بکەم. دەترسام بوەڕن و بلوورێنن. باوکم لە دووری هەزار فەرسەخەوە سەرقافڵەچی کاروان و لە سەفەری دووری شاران بگەڕێتەوە. دەروازە گەورەی حەسارم کردەوە. هەر هەموو خوڵقەندە و فڕندە و حەیوانەکانم تاودا تا لە دەروازەکە بڕۆن و بکەونە ئەو دیو شوورەکانی حەسار. قامچی بە دەستەوە کەوتمە دوای هەر هەموو ئاژەڵ و پەلەوەرەکان. لە ئەسپەوە تا سمۆرەکان. لە هەڵۆکانەوە تا بولبولەکان. وەلێ ئەفسووس! وای لە خۆم ڕەنج بە خەسارێ. لێرەوە ڕاوم دەنان و لەو سەرەوە دەهاتنەوە. تێ قژقژاین. بوو بە ئاخۆران و بخۆران. حیلەی ئەسپ و پڕمەی هێستر و ماین و مڕەی پشیلە و حەپینی سەگ و قوڕوسکەی تانجی و زریکەی مەیموون و فڕەفڕی باڵی سەدەها فڕندە، فریشتەکانی ئاسمانیشان هێنایە سەیرانمان. دەرگای هەموو قەفەزەکانم کردەوە و هەموو بولبولەکانم بەڕەڵڵا کردن. کەچی دەرحاڵ پاش تۆزێک فڕین و باڵ لێکدان بە نێو ژوورەکاندا هەر هەموو چوونەوە نێو قەفەزەکانیان. قەفەزەکانم دایە بەر لەقە و پڕ بە حەسارەکە هاوارم کرد، باوکە ئێوەشی حیز کرد؟ خودا هاوار، بۆ نافڕن؟ خوڵقی نامەردانەی بولبولەکان شێت و هار و دەمارگیریان کردم. بۆ قەیرێ ئاگام لەو قیامەتەی نێو حەوشی حەسار بڕا. قەفەزەکانم بە نێو حەوشەکەدا پەرت و بڵاو کردەوە. دەرگای چکۆلەی قەفەزەکانم شکاند و دەستی ڕاستەم دە نێو قەفەزەکاندا گێڕا تا لە باڵەفڕیان بخەم و بیانگرم و بە زۆر ئازادیان بکەم. شێتانە خۆیان بە دیواری قەفەزەکاندا دەدا و دەیانچریکاند و نەدەهاتنە دەرێ. ئەو نەغمەی جووکە و چریکەیە لە جنێوی پیس دەچوو کە لە باوکە فێری بووبن. هەر بە زۆر هەندێ لە بولبولەکانم لە قەفەزەکان دەرهانی. بە سەدەها دنووک سەر پەنجەکانم زامار بوون. لە ژێر نینۆکەکانمەوە خوێنێکی ڕەش دادەچۆڕا. دەرم هێنان و بەڕەڵام کردن. هەمدیس بولبولە حیز و دیلەکان سووکێ بە باڵەفڕە چوونەوە نێو قەفەزەکانیان. سەرکزانە و بە پێڵووی داکەوتە و ماندووانەیان کە دادەکشان، زەلیلانە دەیانجریواند. جریوەیەکی نزم و ترسنۆکانە، ئاشکرا پێیان دەوتم، ئەرێ کابرا بۆ واز ناهێنی؟ ئەو شەوە دەمارگیرانە لە قەهری بولبولە بێغیرەتەکان چەندین قەفەزم لە ژێر پێلەقەدا ورد و خاش کرد. ئاخر گەر نەفرەتی باوکە و زەلیلی نەبێ، بولبول هەیە حەز نەکا بگەڕێتەوە دارستان؟ بولبولە بێ قەفەزەکان بێ جووکە و چریکە چریک، بە شەرمەوە، بەڵام بێ شەڕەفانە، لە دەلاقەکانەوە، لە کڵاوڕۆژنەوە، لە پەنجەرەکانەوە چوونەوە نێو ئەو ژوورەی جاروبار باوکم بە تەنیا لێی دەخەوت. چەند بولبولێکی دیکە لە سەر شەقڵە دەرپەڕیوەکانی گوێسوانەی هەیوانی دیوەخان نیشتنەوە. چەند جارێک لەوێوە ڕووەو پەنجەرەی دیوەخانەکە یەک شەق فڕین و کوێرانە خۆیان پێدا دەدا و دەگەڕانەوە. نائومێدانە وازم لێ هێنان. چی بولبول هەبوون بە نەفرەتم کردن. دواجار بە هەموومان پشیلە و کەروێشک و توولە و سمۆرەکانمان هەر بە زۆر ئاخنینە نێو دەیەها توورەگە و تەلیس و جۆڕک و جوێنی. هەر خوشکە و هەر برایەک و توورەگە و تەلیس و جۆڕکێکی بە شانی دادەدا. جێ گاز و قەڵپ و جڕنووقیان لەسەر دەستەکانمان خوێنی لێ دەتکا. تریفەی مانگ توولە ڕێیەکانی بەر پێمانی ڕۆشەن دەکردەوە. هەر دەتوت تیرەمارن و لە خشەی پێمان دەترسن و دەکشێن. ڕۆیشتین. من پێشەنگ و ئەوان کاروان. غەرقی ژێر تریفە و تۆز ملمان نا. ئەڵڵا! بە یەکدیمان دەوت لە دەرەوەی حەسار هەوا چەند خۆش و فێنکە. ئاسمان و ئەستێرەکانی چ دڵڕفێنە. سەیری بۆنی خاک و گیا چ کەللە کاسمان دەکات. دوور ڕۆیشتین. لە دەشتێکی چۆل و کاکی بە کاکی وەکوو کاڵەک و شووتی، کەرێشکەکان و پشیلەکان و سمۆرە و توولەکانمان هەڵڕشت. تاوێک بە نێو یەکدیدا تێکقژقژان و گێڕ و گێژ بەر یەکدی دەکەوتن. لە نێو تاریکی تەلیس و توورەگەکانەوە بۆ بەر ڕووناهی مانگ بە شەوارە کەوتن. بە پەلە بەر لەوەی چاوانیان ڕووناک ببنەوە قووچاندمان. هەر بە غار ئەو دەشتەمان بڕی تا بەر دەروازەی حەسار. لە پەنای دیوارە بڵندەکانی بۆ پشوو هەر هەموو ڕۆنیشتین. بە دەم هەناسەی هیلاکییەوە لێم پرسین، ئەرێ ئەگەر باوکە هاتەوە چ درۆیەکی بۆ بکەین؟ خوشک و برا زەلیلەکانم کردیان بە غەڵبەغەڵب و هەر یەکە و بۆ خۆی قسەیەکی دەکرد. پێی دەڵێین ئاژەڵەکانت حەزیان لە دەرەوەی حەسار بوو. بۆ لەوەڕ و خۆشی و شۆرین تا ئەوبەری چەمەکە بردمانن، کەچی هەر هەموو هەڵەتە بوون و نەهاتنەوە. نەء، پێی دەڵێین دەردیان تیا بڵاو بوو و فڕێمان دانە ڕووبارەکە تا خۆشمان بەو دەردەوە نەچین. درۆیەکی مناڵانەیە. من هەر لە هەوەڵ جارەوە لەگەڵتان نەبووم. ئێوە کارێکی زۆر مناڵانەتان کرد کە حەیوانەکانتان بەڕەڵا کرد. منیش، منیش دڵم بەوە خۆشە کە زۆربەیان بە زەبری تێڵا و قامچیش حەسار جێناهێڵن. خوشکینە بە دوای درۆیەکی دیکەدا بگەڕێن، کەس ئەم حەماقەتەی پێدا ناپۆشرێت. با بچین بیانهێنینەوە. ئا ئەوەیان ئاسانترە. پێم وتن، ئەی بۆ غیرەت ناتانگرێ و هەر ئەمشەو ئێمەش حەسار جێ بێڵین و سەر هەڵگرین؟ با ئەمشەو دوا شەوی بەندەواری و بەکۆیلە بوونی نێو حەسار بێ و یەکەم شەوی سەرفرازی. هەر هەموو وتیان، بۆ کوێ بچین؟ بێشک گەر بڕۆین دەگەینە شوێنێک. تۆ بڵێی لە دەرەوەی ئەم حەسارە دونیا کاول و ئاخر بووبێ؟ یەکێ لە براکانم دلێرانە هەستایەوە سەر پێ و وتی، گوێ بگرن، وا چاکە بچین ئەو کەروێشک و پشیلە و سمۆرە نامەردانە بێنینەوە. ئا، دوو ڕێمان لە پێشە، یان هەڵاتن یان هێنانەوەی هەموو خەڵقەندە و فڕەندەکانی ناو حەسار. کوڕینە، با ئەوەندە بێ غیرەت نەبین. پێی دەڵێین، بێزار بووین ئەوەندەی خزمەتی ئەسپ و هێستر و سەگە بۆگەنەکانت بکەین. کێ پێی دەڵێ؟ کەس نقەی نەکرد. باشە بەیانی یان سبەی شەو هەر هەموو حەسار ڕازی دەکەین و هەتا باوکە نەهاتۆتەوە دەستی یەک دەگرین و بێ ئاوڕدانەوە ملی ڕێ دەگرین. لەو مشتومڕەدا بووین کە لە دوورەوە دیمان چاوانی داگیرساوی سەدەها پشیلە تێمان دەڕوانن. تا نزیک دەبوونەوە پتر تارمایی کەروێشکەکانم لە پشیلەکان جوێ دەکردەوە. دەهاتن و مەوجیان دەدا. توولەکان دەیانقوڕسکاند. دەستمان بە خۆماندا شۆڕ کردەوە. هەستاینە سەر پێیان. نائومیدانە چووینەوە نێو حەسار. هاتنەوەی حەیوانە دیل و ملکەچەکان ڕێک هات تا برا و خوشکانم بیکەن بە بیانوو. بیانووی وازهێنان لە خەونی هەڵاتن و حەسار تێکدان. بینیمن هەریەکە و پشیلەیەک، سمۆرەیەک، کەروێشکێک، توولەیەکی لە باوەش کرد و ئاسوودە و سەرکزانە چوونەوە نێو حەسار. سەگەکانیش لە وەڕین نەدەکەوتن. وەک بڵێی بۆنی کارەساتێکیان کردبێ. لە ترسانا دەرگای هەر هەموو کولانەکانم کردەوە. بە نێو حەوشەکەدا کەوتمە جریببازی. بە یاوەری هەمووان توانیمان سەگەکان ڕادەین. ها لێرە بۆ ئەوێ سەرمان لە دوونان. لە حەوشەوە بۆ ئەو دیو شوورەی دەرگاکانی حەسار. هەموو دەرگاکانمان داخست. کردمانەوە، بێهوودە بوو. تا بەیانی لەگەڵ سەگ و پشیلەکانی، سمۆرە و بولبول و مەیموونەکانی، کەر و کۆترەکانی خەریک بووین. زامار و ماندوو هەرەسمان هانی. تاکە یەک مەل لە شەقەی باڵی نەدا بفڕێ. تاکە سمۆرەیەک غیرەتی نەبوو بچێتەوە سەر دارگوێزەکان. ئازاترین خەڵقەندە، کێویترین حەیوان دەنێو دەرگاکە سەرەتا چێی دەکرد و پاشەوپاش دەگەڕایەوە. لەبەر دەروازەی حەسارەکە کەوتن وەک ئەوەی لەبەر قاپی غەوسێکدا بکەون و نەڕۆنەوە. ئەوەندەی نەبرد ئەو لەعنەتیانە خزانە نێو کولانە و هێلانە و تەویلە و قەفەز، سەر درەخت و ئاخوڕ و ژێر هەیوانەکان. وەی بەنەفرەت بن ئاژەڵە هیچەکان. پەڕ و باڵتان هەڵوەرێ هۆ مەلە ملکەچەکان. هیچ و ملکەچ نەبوونایە دەنێو دارستان و جەنگەڵ و بێشەکاندا دەمانەوە. ئێوە بوون. گەر ئێوە دیلە قەفەز و زنجیر نەبوونایە من سەربەست و ڕەها دەبووم. ئێوە و ڕابی فێڵتان لە من کرد. ئەو شەوە تا تخوبی گۆڕستانەکە قەیرە خوشکەکانم تاوێ دەستیان لە ملم دەکرد و ماچبارانیان دەکردم تاوێکی دیکە تف و نەفرەت نینۆکی خوێناویان لە مەچەکم گیر دەکرد. هەموویان قەفی ئەستووری کەزی و بسکەکانیان کردەوە. نەمدەتوانی تاریکی شەو و شەپۆلی ئەو قژانەی هەمیشە لە ژێر ڕفتە و سەرپۆش و چارۆگەدا بوون جوێ بکەمەوە. یەخە و کراسی بەریان دادڕی. سینە و مەمکی ئەو مەحڕەمانە چاوی شەرمیان پێ داخستم. سەدای هاوار و ناڵەی دایک و خوشکانم لە سەگوەڕەکە جیا نەکردەوە. چەهچەهەیان لە چریکەی بولبولەکان. کۆمەڵێ خۆیان بە گوڵ داپۆشی و کۆمەڵێ بە دڕک و تووتڕک. بە پرچی کراوەوە سەمایان دەکرد. سەردولکە و گریان. کوڕان بە قامچی لێکیان دەدا. بە گوێزان و چەقو و خەنجەر شان و شەپیلک و لاڕان و باسکی خۆیان زامدار دەکرد. بەم دوو چاوانە دیم دوان لە براکانم لە حەژمەت و هەیبەتی ئەو مەرگە پەنجەی شایەتمانیان خستە سەر بەردێک و بە بەردێک دەیانکوتا. دوانی دیکە لە تازە باڵغبووەکان گەر چەقۆم لە دەستیان وەرنەگرتایە لە بن و بۆتەکەوە خۆیان لێ دەکردەوە. خوشکانم غەمگینانە لێم ڕادەمان و نازانم سواڵی چیان لێ دەکردم. کاروانی بێ سەرەتا و کۆتایی باوک کوژا تاوێ سست و تاوێ بەپەلە ملی دەنا. ئەختەری خوشکم زریکاندی. زریکەیەک کە هەموو مەل و ئاژەڵە خۆشەویستەکانی باوکمیان تۆقاند. چریکاندی. ئیدی خۆشی لە خۆی. چیتر پێی باوکە دەنێو تەشتەکە ناشوا و چیدی دار جگەرە بۆگەنەکەی پاک ناکاتەوە. ئافتاویش بە مەکرەوە، مەکرێکی پڕ لە کینە، سوێندی خوارد کە دیویەتی باوکە سێ جاران دەنێو دارەبازەکە هەستاوەتەوە. دایانگرت، بە ڕفتە و چارۆگەی خوشکانم توند بەستیانەوە. هەر یەکە و ئانیشکی لە قەبرغەی ئەوی دیکە گیر دەکرد و گەرەکی بوو بە دەسماڵی خۆی بیبەستێتەوە. بەرزەفتیان کرد. ئەوانی دیکەش یەکە یەکە بە ترس و شەرمەوە ڕفتە و چارۆگەکانیان هەڵدا. ڕۆ و ئاسمان بایەک دەیبردن. سەدەها ڕفتە و چارۆگە و سەرپۆش بۆ تاوێک، بەڵام درێژ، تریفەی لەرزیوی مانگیان لێگرتین. هەر لەبەر تریفەی زیویندا سەمایان بەو بسک و کەزیانە دەکرد و ئەو قژانەی هیچ نێرینەیەک تاڵێکی لێ نەدیبوون هێلانەی ڕشک و ئەسپێ بوون. هەندێکیان کەزیان لەبەر پێیان دەخشاند. شەوم پڕ بوو لەو خوشکە هیلاکانەی پێی پەتیان لەو خۆڵە پۆکەی سەر ڕێگاکان وەردەدا. تریفەی پاک پێستی سەر و لەشیانی بە خورش دێنا. بە نینۆک چ بە ڕۆخ و حەژمەتێکەوە دەیانکڕاند. پۆل پۆل خۆیان دەخستە نێو چەم و کانیاو و ڕووبارەکانی لاڕێگا. هەموو جارێک باوکە دەیفەرموو، کچێک لە ماڵە باوان قژ بشوات یانێ چی؟ دەبێ تەما و نیازی خراپی هەبێ. ئەو بسک و کەزیانە قەف بە قەف، لوول بە لوول کرانەوە. وەک شەپۆلە نستۆکانی بنی دەریایەک. ئەمێستا ئازادن و دەخوازن لە حەژمەتانە سەر بە تاشە بەردەکاندا بکێشن. دواجار هاوارێک کاسی کردین، هاواری باوک. ئەی مانگ و ئەستێرەکان، هەر هەمووتان بە شایەت بن. دایکانی دیلم، خوشکان، برا ترسنۆکەکانم کە گڕی شەهوەتێک لە بری خوێن بە دەمارەکانی لەشیاندا دەگەڕا و هەڵایسابوو، چون ماری بە پێچ و لوول، لە دواوە هەر بە جڕنووق کراسیان لەبەر دادادڕیم. ماک بە ماک پشتیان زامار کردم. ڕێ ڕێ خوێن دادەچۆڕام و دەیانلستمەوە. پێخواز خوشکانم بەر و دوا، ڕاست و چەپ بە دەوری تەرمەکەدا غاریان دەدا. قژی پەخشیان بەسەر شان و ملدا وا دڵگیر بوو، تاوان و ترسی ئەو شەوەی لەبیر بردمەوە. ڕوخساری زەرد و ڕەنگ پەڕیویان، شەڵاڵی ئارەقە، لە ژێر تریفەدا تاوێ ئاڵ و تاوێ شین باو دەینواند. باسکیان لە درەختەکانەوە وەردێنا و بە لێوگڵاکانیان دەگرت و بە ددان دەیانقرتاندن. سەری کاسیان دەخستە نێو ئاوی کانیاوەکان. بە دەم قەدیلانەی یەکدیەوە دەتریقانەوە. گوڵە کێویلەی ئەو دەشتەیان لە قژ دەدا و تاجە گوڵینەی تێکەڵ بە دڕکیان لەسەر دەنا. وەک شاژنە شەرمنەکانیش هەنگاویان دەنا. حەبێی دایکم دە جاران دەستی لەملم کرد و گریا. دەیوت، تۆ تەواو، ڕۆڵە، تۆ تەواو. شێتانە لە تەکما ڕای دەکرد. سەرم خستە نێو جۆگەلی هەردوو مەمکی چرچەوە بووی. چیتە دایکە، بۆ وا دەکەی؟ بە دەم نرکە و ناڵەوە دەیوت، نەدەبوو وابێ ڕۆڵە. دواجار نائومێدانە و بە حەسرەتێکەوە خوێن زایە هەردوو چاوانی و پێی وتم، ئەی گوێت لێ نەبوو پڕ بەو دەشتە هاواری کرد، تەواو بەنەفرەت بیت، تۆ ژنیش بێنیت وەجاخ کوێریت. سێ جاران دەنێو دارەبازەکەدا خۆی ڕاتەکاند، دەیخواست خۆی لە کەمەندی ڕفتە و چارۆگەکان ئازاد بکات. بەو خۆڕاتەکاندنە ڕەتمان برد. چۆن نەتبیست؟ ئەو هاوارەی چەندەها ئەستێرەی لە ئاسمانان کوژاندەوە. ئەو هاوارەی سەگەکانی خستە سەر پاشوان و بە مانگ وەڕین. هۆ سەگە بەوەفاکانم، نەهێڵن ئەو باوک کوژە بحەسێتەوە. کە ئاوڕم دایەوە لە کاروان، لە کۆڕەوی گژ مەخلوقاتی حەسار، لە تەرمی پڕ شکۆ و سامی باوک بەسەر شانی کوڕەکانیەوە، دیم دوو باریکە داوی خوێن لە من و لە لاشەی باوکم دەتکان و لێرە و لەوێ لە بەر تریفەی لەرزیودا تێکەڵ دەبوون. بە یەک قەف هێڵێکی ئەستوورتری خوێن و پاشان جوێ دەبووینەوە. خوێنی باوکە ڕەشتر بەسەر خوێنە ئاڵەکەی مندا زاڵ. دوای مەرگیش ڕەنگی خوێنەکەی خۆمم لێ دەدزێ. لە دوا ئاوڕدانەوەدا چیم بینی؟ وەی لە حاج باتێ! هەر هەموو ئەسپ و هێستر و کەروێشک و سەگ و سمۆرە و کۆتر و کەو و بولبول و مەیموون و ڕێی و تووتییەکانی بە دوای کاروانی ئەم شەوەدا شەپۆلیان دەدا. بە دەم ڕێوە گاز و قەپ و دنووکیان لێکدی گیر دەکرد و دەدا. بێ شەرمانە سواری سەری یەکدی دەبوون. بەسەر یەکدیدا دەتسین. ئەوانیش لە حەسارە کاول بووەکە نەمان و کەوتنە دوای تەرمی پیرۆزی باوکە. تەویلە و کولانە و کۆلیت و قەفەزەکانیان جێهێشت. تاوێ کپ و تاوێ بەدەم هەرا و زەنا و قڕیشکە و جووکە و جریکە و حیلە و مڕە و زریکەوە دەهاتن. مەلەکان چەتری سەر تەرمەکە بوون. ئاژەڵە نەگریسەکانیش لمۆزیان لەو خاکە دەخشاند و بۆنی خوێنی خاوەنەکەی خۆیان دەناسییەوە. دوو باریکە داوی خوێن. لێرە لار و لەوێ ڕاست. دوو ڕیز لە کاروانی گیانلەبەرەکانی. ئیدی من زانیم تەواو تێیا چووم. سەگەکانی باوکم لموزیان لەو خوێنە هەڵنەدەبڕی کە لە من دەڕژا. بە نەفرەتم کردن. چۆنی فێر کردوون. ئەسپە عەڕەبییەکەی بە قەهرێکەوە دەیحیلاند. بە حیلەی ڕا دیار بوو ڕازێکی دەدرکاند. چی بوو نازانم. سەگەکانیش پاش بۆن کردن بە خوێنەکەمەوە ڕووەو مانگی هەڵەتە دەیان لوراند. دەحەپین. باوکە هەمیشە وای دەوت. ئەوانە کۆمەڵێ سەگ و تانجی و تولە نین، بەڵکو ڕۆحی منن. ڕەنگە ئێوە سپڵە بن، وەلێ سەگەکانم هەرگیز. دەیوت و دەیوتەوە. ئەوەی خزمەتی سەگەکانم بکا من لێی ڕازیم. دەیوت، ڕۆژانێک کە خۆم شوانی بەرخەل بووم، باو و باپیرانی ئەو سەگانە لە بری من شەو و ڕۆژ مەڕ و بزنەکانیان لە گورگ و چەقەڵ و کەمتیار پاس دەکرد. منێک کە هەنووکە خاوەنی حەسار و ژن و کوڕ و کچی خۆمم، چۆن چۆنی دەستبەرداریان بم؟ ئا ئەو سەگە بەوەفایانە نەبوونایە دەبوو تا ماوم لە دونیا ڕاوچی یان کۆچەری بم. لە پاڵ ڕەوەندی نێو ئەم شاخ و کێوانەدا هەمیشە بارگەلەشان بم. ئەو سەگە زیت و گوێسووکانە نەبوونایە ئەم حەسارە ئاواهی ئاوەدان نەدەبوو. بێ غیرەتینە، گەرەکتانە لەگەڵ سەگەکانم سپڵە دەرچم؟ دەیوت و نەیدەبڕیەوە. نیوە شەوێک کوشتم. بێ ئەوەی کەس بزانێ ناشتمان. لە تەک مەزاری ئەو پیاو چاکەی کە دوور لە گۆڕستانی شوان و گاوان و پاڵە و سەپانەکانەوە دە سەدە بوو لەوێ ڕاکشابوو. پاش ساڵانێکی زۆری شەڕ و شۆڕ، کوشت و کوشتار، غەزەواتە نەبڕاوەکان، ئەو پێدەشتەی گۆڕی بە گۆڕستان. دەنێو ئەو گۆڕستانەدا پەڕش و بڵاو بووینەوە. دەیەها گۆڕمان هەڵکەند کە دەچوونەوە سەر گۆڕی دیکە. بە چڕخێکەوە خامۆشانە بێڵمان دەوەشاند. چەندین گۆڕ کەوتبوونە نێو یەکدی. ژن، پیاوەکان ڕادەچەنین و سەریان چێل دەکردەوە. هاواریان دەکرد، چییە؟ حەشرە؟ هێشتا سەرگەرمی هەڵکەندنی گۆڕێکی بەپەلە بووین بۆ باوکە کە دەبوو ئەم هەموو گۆڕانە داپۆشینەوە کە ببوون بە گۆمی خوێن. مردووەکانیش وەک چەندین دەڵەمە لەو خوێنەدا مەلەیان دەکرد. سەیرە، دوای ئەو هەموو ساڵە زۆرانە برینیان تەڕ و خوێنیان لێ دەچۆڕا. هەر هەموو گۆڕەکان بە باریکە جۆگەلەی خوێنێک تێکەڵ بە یەکدی دەبوونەوە. هەر یەکە و بە دەم ئەو وشە و ڕستەیەوە وڕێنەی دەکرد کە لەسەر وەختی شمشێر بە مل داهێناندا خنکابوو. لە قوڕگیانا دوو لەت کرابوون. دواجار گۆڕێکمان هەڵکەند. قۆڵ و درێژ. دوو بە قەد باڵای خۆم. بەر لەوەی شۆڕی کەمەوە نێو گۆڕەکە، شەش لە خوشکانم ڕەدوو کەوتن. هەرەو شەوە دوای بۆنی ئەو پیاوانە کەوتن کە شەوەهای شەو بەدزیەوە دەنێو خەونە حەرامەکاندا دەست لەملانێی یەکدی دەبوون. هاوارم کرد، بگەڕێنەوە، دەستم وا لە خوێنی باوکم، بگەڕێنەوە هۆ خوشکە چاکەکانم. قاقا پێکەنین، تفیان لێ کردم، ڕەویان کرد. زوو پێشبینیم کرد، هەر زوو، ئەو ڕۆژەی کە لەو دیو پەنجەرەی ژوورەکانیانەوە نامەردانە گوێم هەڵدەخست. بەلقیس، گەر پیاوێکت دەست کەوێ چی لێ دەکەی؟ هەموو شەوێک دەیخەمە نێو تەشتێک لە ئاوی شلەوتین و خۆم دەیشۆم. ئەی تۆ زەینەب؟ سێ ژەمە سمێڵی دەکرۆژم. ئەی تۆ شیرین؟ منیش ناهێڵم دەست لە هیچەوە بدا. وەک ئاوێنە دایدێنێم و بەرامبەری دادەنیشم. سێ لە زڕدایکانم شێتانە دایانە ئەو دەشت و کێوە. سوخمە و کراس و کەوایان لەبەر خۆیان دادڕی و بە ڕووتی خۆیان دایە بەر تاڤگەی قەدپاڵەکان. ڕایان کردەوە کن کۆنە مێردەکانیان. ئەو مێردانەی لە ترسی سووکە هەڕەشەیەکی باوکم دەستیان لە ژنەکانیان هەڵگرتبوو. زێوانی گۆڕستانەکەش دەشەلی و بە گۆچانەکەی دەستی پارسەنگی خۆی ڕادەگرت. بە پێچ و لوول جێژی دەخوارد و بە نێو کێل و گۆڕەکاندا بە شەلەشەل هات و شانی لە شانم گیر کرد. بە دەم شان هەڵتەکاندنەوە جێی پێلاق دەکردم. وەک ئەوەی لە شایی بین نەکشین. وەک دەعبایەکی سێلاق لێم هاتە پێش و وەک ژنێکی مەکرباز لێی پرسیم، باوکتانە، ها؟ غەمگین و لاڵ لەو باڵا خوار و خێچەی ڕامام. نەیدەزانی بوەستێ. پەنجەی شایەتمانەی ڕادەکێشا و لە ژێر لێوەوە گۆڕەکانی دەژمارد و بەسەری دەکردنەوە. لێی تێکدەچوو. تێهەڵدەچووەوە. ترسام لە چاوەکانی. پڕشنگێکی سوور کە دەیسووتاندم. لە گۆچانەکەی دەستی. لە پرسیارەکانی. لە گومانی. لەو نیگا برسی و شەهوەت ڕژێنەی کە تیراسا دەیگرتنە سینە و مەمکی کراس و سوخمە دڕی خوشکەکانم. لێوانی خۆی دەکرۆشت و پشیلە ئاسا سمێڵی دەلستەوە. لە ترسان زولەیخا و سارام دەقەبێڵی کرد. ئەسپە عەڕەبییەکەی باوکم کە ڕەخت و ڕەشمەی لە عەجەم بۆ دەهێنا، قەوچ و قەراسەی زیوینی لە قەپۆز دەبەست. ئەو ئەسپەی باوکم ماین و جوانووی بەکەڵهاتووی بۆ دەهانی و لە تەویلەکەدا تێی بەردەدان و دەیکرد بە سەیرانی خۆی. کە ئەسپەکەی دەپەڕی، باوکە شاگەشکە دەبوو. دەیقریواند. برا و خوشکانیشم لە پشت پەردە و پەنجەرە و کونی دەرگا و دەلاقەکانەوە بە شەڕ دەهاتن. قژی یەکدیان ڕادەکێشا. نوقرچیان لە سمت و لاڕانی یەکدی دەگرت. ئەمیان سیخورمەی لەوی دیکە دەدا. گازیان لە قۆڵ و شەپیلکی یەکدی دەگرت. خوێن دادەچۆڕان و بە خۆیان نەدەزانی. هەر یەکە و حەزرەتی بوو جێ بەوی دیکە لەق بکا و خۆی گوێ لە حیلەی ئەسپ و نرکەی ماینی لێک ئاڵاو بگرێ. وەی لەو دیمەنەی گڕ لە هەناو بەردەدا. ئەو خوشکانەشم کە پەرکەمدار بوون، هەر کە گوێیان لەو حیلەیە دەبوو، دەیانزانی حیلەی پڕ لە تاسە و شەهوەتی ئەسپی باوکەیە. دەرحاڵ دەبوورانەوە. پێم وت، کاکی زێوان، هەتا زۆ بیخەسێنە. بێ دوودڵی و زاڵمانە لە بەر چاوی هەر هەموومان دەستی ڕاستی کە دەلەرزی سووکێ مارێکی پێنجماناسا لە نێو گەڵی ئەسپەکە دەمی کردەوە. بە دوو بریسکەی سوور چاوانی درەوشانەوە. لیکێکی چەور بە لالێوێوە دەزوولەی دەکرد و دەکشا و نەدەگەیشتە سەر زەوی. بە یەک شێوە و ئاڕاستە چاوانی زێوان و ئەسپەکە تێک دەسووڕان. پتر سەنگی خستە سەر لاقە ساغەکە و خۆی خێواندە بن سکی. غەفڵەقی لێ هێنا و هەردوو هێلکەی گونی ئەسپەکەی بە شادەمارەکانەوە قرتاند. خوێنێکی گەرم بەسەر گۆڕەکاندا فوارەی کرد و تەشک و تیرێژی لە خوێندا سوور کرد. ئەسپی تاین لە حەژمەتانە حیلاندی و هەستایەوە سەر پاشوان. کەوتە سمکۆڵان و گۆڕێکی دەکوتایەوە. حیلەی ناسازی ئەسپەکە باوکەی لە مردن وەئاگا هێنا و تفێکی لە مانگ و ئەستێرەکان کرد. دە نێو گۆڕەکاندا سێ جاران داچڵەکی و تاوێک و سرەوت، خەوت، مرد. هەر ئەو شەوە بوو زولەیخای خوشکم بێشەرمانە چاوی بڕی بۆ دەستی توکنی زێوانەکە لەو حەلەی گەمەی بە هەردوو هێلکەکە دەکرد و سەیری ئەمی دەکرد. دواجار مانی گرت و وتی، کاکە من تەواو، نایەمەوە حەسارەکە، لێرە دەبم و ئاگام لە گۆڕەکەی باوکم دەبێ. بە بزەوە لە زێوانەکە ڕاما و بە عیشوەوە پێڵووی چاوانی دادەکشان. زەردەی هەوەسێکیش نیشتە سەر لێوانی. زەردەیەک کە بە تەنها لەسەر سیمای زێوانێکی وا ئەڕژەنگ نەبێ نانیشێ. پاسەوانی مردووەکان، هەی لەعنەتی، تۆش بڕۆ. ئەسپێکی خەسی و خوشکێک، دوو، دە خوشک لەبری بێدەنگیت. بارمەتەی لە گۆڕنانی تاوانی نیوەشەو، لەتەک باوکمدا بە نەفرەت بیت، هۆ شەهوەتبازی ڕەنگ مردوو. بێشەرمانە هەر پێنج پەنجەی دەستی ڕاستی بە خوێنی، خوێنێکی تێکەڵ بە شەهوەتی ئەسپەکە، سوور کرد و بە دەم پەنجە لستنەوە پێی دەوتم، بیخۆ، ساف شەهوەتە، بیخۆ، با وەک ئەسپ بپەڕی، ئەسپەکە هەر دەیحیلاند و ئەو ناوەی گێرە کرد. خۆ لەوەدا بوو کەللەی سێ چوار لە خوشکانم بپڕژێنێت کە خۆیان لە خۆڵ و دار و بەردی سەر گۆڕەکان وەردەدا. گەرەکیان بوو خۆ دوابخەن و نەیەنەوە حەسار. بەو غەزرین و خۆ لە خۆڵ وەردانە تەواوێ منداڵ ببوونەوە. ناشتمان و گەڕاینەوە. شەکەت و ماندوو. بە دەم گریە و خەنینەوە گەڕاینەوە. سەرم هەڵبڕی مانگ سیمای باوکمی دەنواند. لەو دیو پەڵە هەوری سپییەوە سەرەتاتکەی دەکرد. دوا ئاوڕم لە گۆڕەکە دایەوە. هەندێ لە خوشکەکانم لە تەک سەگ و پشیلە و سمۆرە و کۆتر و مەیموون و ڕێوێکاندا غەزرین و نەگەڕانەوە. کاروانی باوک کوژە جووڵا و بەڕێ کەوت و ئەوان خۆیان لە پاش دا. هەندێ لەو زڕدایکانەی بە ناوی تەواو نەکردنی فاتیحەوە خۆیان دەگرخاند. وەی لە ڕمانی تەویلەکان و شکانی قەفەزەکان و ڕووخانی هێلانەکان و خامۆشی حەسارەکەمان. هیچ کام لە فڕندە بێناوەکان و خەڵقەندە بە ئەمەکەکانی گۆڕەکەیان بەجێ نەهێشت. کاروانم دەنگ دا و گەڕاینەوە. کەوتینە دوایان و لە پەتک و گوریس و زنجیر و تەوقی ملیان نەوی بووین و ڕامان کێشان. بەدەم چەپڵە و فڕکانی بەردەوە مەلەکانمان هەڵدەفڕاند. کە سەرم هەڵبڕی، پەڵە هەورەکانی شێوەی فڕندە و دەعباکانی باوکمیان دەنواند. ملیان نەدەدا و پتر دەغەزرین. سرێشاسە بە خاک و خۆڵەکەوە نووسان. بوون بە هەڵقەیەک و بە دەوری گۆڕەکەدا شوورەیەکیان دامەزراند. بازنەیەک و دوو، سێ و دە. هەر خۆم تەنیا مامەوە. کاروانەکە وەک تەزبیعێکی 1001 قەلپچڕاو دەنکەکانی هەڵوەرین. ئاوا هی خوشک و براکانم لە دەست چوون. چاو ڕاوم لێ کردن. بێهوودە بوو. یەکە یەکە بە دەم ڕێوە خۆیان دزیەوە. لە کاروان دادەبڕان و خۆیان لە ژێر کەپکە شاخ و ژێر درەخت و کونە ئەشکەوت و دەوەنی چڕ و کەلاوەکاندا شاردەوە. لە نیوەی ڕێی گەڕانەوەدا زۆریان ڕەویان کرد. ڕەدوو کەوتن. سەریان هەڵگرت. هەرزە و تازە باڵقبووەکانیش لە ترسی خوێنی باوکە سەری خۆیان بە کەرتە شاخەکاندا دەدا. تا ئەو حەلەی دەبوورانەوە. کچەکان بە شوولکی تەڕوت و تڕک لێکدیان دەدا. گەڕامەوە حەسار. بەسەر ئەوەدا چوومەوە برا تڕۆکراوەکانم لە ژێر بەرگی سەیر و سەمەرەدا لەسەر میرات بەشەڕ دەهاتن. هەندێکیان بە زمانێک دەدوان کە من لە یەک وشەی نەدەگەیشتم. هەر یەکە و زمانێک. کە لێک حاڵی نەدەبوون پتر و پتر دەنگیان هەڵدەبڕی. بەدەم هات و هاواری ئەوانەوە شووشەی پەنجەرەکان هاڕەیان دەکرد و دەرگاکان یەک تەختە دەکەوتن. ئاوی نێو بیرەکان وشکیان کرد. نەمدەناسین. کەچی لە هەمووان پیرتر هات و دەستی خستە سەر شانم. بەدەم قسەوە برۆکانی هەڵدەتەکاند. تاکە کەسێک بوو لەوان کە بە زمانی من قسەی دەکرد. هاوارێکی دلێرانەی لێکردن کە ئیدی ئەو شەڕە سەگە با بەس بێ لەسەر میرات بەشکردن. ڕیزی کردن و فەرمانی پێکردن کە هەمووان پشتم تێکەن. پێی وتم هەر هەمووان برای تۆن و باوکە لاڵی کردن. بە پەلە کراس و کورتەکی پێدا کەندن و وتی، نیشانەشیان ئەوەتا لەو داخ و کۆنە برینانەی سەر پشتیان ورد بەرەوە. ئیدی نەدەکرا بڕوایان پێ نەکەم. دەروازەی هەمیشە داخراوی حەسار کەوتە سەر پشت و شەو و ڕۆژ واڵا. دەیەها پیاوی سمێڵ بابڕە و غەریب و نائاشنام بینی. ترس بوو یان بوونی ئەو پیاوانە حەساری داڕماوی ئاوەدان کردەوە. من دەمزانی ئەوانەی هەڵەتەش بوون هەر دێنەوە. نەدەکرا دەریان کەم. هەر یەکە و لە پەنایەکدا، لە ژێر درەختێکدا، لە سەر دار و پەردووی بەسەر یەک داڕماوی ژوورێکدا، دەستی لە ملی یەکێک لە خوشکەکانم کردبوو. باسکی لە ناو قەدی زڕدایکێکم وەرێنابوو. دەلەنگییەوە، مەڵچەی ماچ هەراسانی کردم. قریوەی پڕ لە ئۆخژن. ئاخی پاش عومرێک لە حەسرەت. دوو دوو بە نۆرە، یەکدیان شۆڕ دەکردەوە نێو ناعوورەکان. ئەوانەشی کە تازە ئازەبەیان دەرکردبوو، بە توێی کراسێکی تەنکەوە لە حەوزی گەورەی ناوەڕاستی حەساردا ئاویان بە یەکدیدا دەکرد و زەندەقی ماسییەکانیان دەبرد. ختووکەیان دەهاتێ و دەتریقانەوە، وەختێ جێژ دەبوون و ساتمەیان لە بەلەکوڕانی کچەکان دەکرد. بە دوای خۆمدا تەرمی خاڵیم ڕادەکێشا و لەو قیامەتەی ناو حەسار و سەر ڕێگاکان ورد دەبوومەوە. کەس شەرمی لە من نەدەکرد. هەر بە ئەنقاست تەرمەکەم بە نێو ئاپوورەی خەڵقەندەکانی حەساردا ڕادەکێشا و جووتە تێک ئاڵاوەکانم لێکدی دەکرد. ئەو تەرمەی بۆنی خوێنی تەڕ و گەرمی باوکەی لێ دەهات. چوومەوە سەر ئەو حەوزەی خوشکەکانم لە تەک دۆستەکانیان مەلەیان تێدا دەکرد. تنۆکی فرمێسک و ئاو بە سەر ڕوومەتیانەوە لە ژێر ڕووناهی لەرزیوی ئاسماندا دەبریسکایەوە. هەردوو دەستی خوێناویم لە ئاوی حەوزەکە وەردا. وەلێ بە بڕای ببڕ پەڵە خوێنەکان لێ نەبوونەوە. نەشۆران. بە هەردوو چەپۆک لە ئاوەکەم دەدا. حەوزەکەم بە گێژە نەخست و ماسیەکان دە نێو شەپۆلەکاندا ون و گێژ بوون. هەردوو دەستم بۆ ئاسمان هەڵبڕی و شێتانە بەو حەوشەدا وەک میزراع دەخولامەوە. ئیدی تەواو، تێیا چووم. وەی لە شایی سەرفرازی و ترسی بەلەزەت و دڵەڕاوکێی باوک کوشتن. لێرە و لەوێ بە نەرمەغار کەوتنە دوام. بە چاوانی پڕ لە قین و ئەوپەڕی خۆشەویستییەوە دیقەتیان دەدام. دەیان وت، سوپاس بۆ تۆ هۆ برا نەبەردەکەمان. نەفرەتت لێ بێ هەی سپڵەی باوک کوشتە. ئەو شەوە بۆنی کوشندەی خوێنی باوک و حەوزی پڕ لە چڵک و ئارەقە و شەهوەت هەراسانیان کردم. ئای لەو کەرنەڤاڵە پڕ لە خەم و خۆشی و حەسرەتە! وەی لە شەوانی لەزەت و ساتانی حەزرەتی و خوشنوودی و قریوەی ڕەها و شاگەشکە بوون. کە گزنگیشی دەدا تا دەمەو ئێوارە داد و فیغان، سینە کوتان، قژڕنینەوە، هاوار و نەعرەتە. وەی لە دەردی گرانی باوک کوشتن. ئیتر چۆن چۆنی بژین؟ ئاخر ئێمە ڕاهاتبووین. بەیانی و ئێوارە لەسەر شریخەی قامچی و وژەی گۆچان و حەیزەران. بریسکەی خەنجەر و تف و نەفرەت و جنێو و خەساندن. کێ لەمەودوا بەرگەی تەویلەی خامۆش دەگرێ؟ کولانەی کپی سەگە هەرە خۆشەویستەکانی باوکە. حەساری سیخناخ لە دایک و خوشکانی حەسرەت چێژ. هەناسە سارد. ئەوانەی لە ترسی ڕۆحی باوکە ڕەدوو نەکەوتن، ئەوانەشی کە شەوانە دەچوونە پاڵ پیاوی بازۆڵە ئەستوور و پێپان، ئەوانەی شەرمیان لە من نەدەکرد و دەنێو حەوزەکە و سەر شۆرکەکاندا بانگی پیاوە نەناسەکانیان دەکرد تا پشتیان بشێلن، دەماری کۆڵنجیان بۆ بگرن. ئەو پیاوانەی دوای داڕمانی شوورەکانی حەسار دزەیان کرد. دەبوو هەر خۆم دڵی ئەو خوشکە دڵشکاوانەم بدەمەوە کە پاش پەشیمانی لە ڕەد و کەوتن یەکە یەکەوە دەرکەوتن. بێدەنگ و چاو بە فرمێسک دەچوونەوە کونجی ژوورەکانیان. هێی ڕابی جوانکیلە، خۆزگە دەمزانی لەگەڵ باخەوانەکە وان لە کوێ. ئاخۆ لە چ ئەشکەوتێکدا خۆتان حەشارداوە؟ لێم گرد دەبوونەوە و دەیانوت، هۆ کاکی ناپاکمان، ڕۆڵەی جەربەزە و هەلپەرەست، تۆ چیت بە ئێمە و بە خۆت کرد؟ فریامان کەوە، فریای خوشکان و دایکانی هەمیشە نەگبەتت، هەمیشە دۆڕاو. ئێمە هەموو بیری دەکەین. کوا چیت لە باوکی عەگید و چەلەنگمان کرد؟ کوا چیت لە مێردی میرخاسمان کرد؟ لەو پیاوەی مناڵی ناو بێشکەیان پێ دەترساند. ئەو پیاوەی چاپووکترین سوار و چاترین حەیران بێژ بوو. نیشانە شکێنی بزماری هەڵدەگرت. ئەوەتا حەسار بێ ئەو چۆڵ و خاڵییە. ئاشی ئاو لێبڕاوە. بەتاڵ لە سەگ و پشیلە نازدارەکانی. کوا حیلەی ئەسپ و چریکەی بولبولەکانی. تەواو تۆ نائومیدت کردین. ئەوانەی دێنە نێو پێخەفەکانمان هەرگیزاو هەرگیز پیاو نین. بەدەم دەربڕی ڕازەوە دەگرین. بەسەر بابووچەکانمانا دەکەون و بەرەو پشتی دەستمان دەلسنەوە. کوا کەس نەما دوای باوکە بوێرێ بە قامچی لەشی سارد و سڕمان ئاگر بدا. پیاوێک، نێرێک لەم حەسارەدا نەما بە حەیزەرانەکەی کەفەل و لاڕان و بەلەکمان شین و مۆر بکا. وەی بۆ نێرە پیاوێک جنێومان پێ بدا. سووکمان بکات، خۆمان فڕێ بدەینە سەر پێڵاوەکانی و ئەو تێمان هەڵدا. نووکی کڵاشەکەی لە جۆگەلەی هەردوو مەمان و ژێر چەناگە و نێو گەڵمان گیر بکا. زەلامێک هاوار بکا و دێو ئاسا بنەڕێنێ. عەرشی فەلەک بلەرزێنێ. هاوارێک لە هاواری باوک بچێ. ئەو هاوارەی نەک هەر دەرپێ، بگرە ژێر کراس و کەوشەکانیشمان پێ تەڕ کا. کوانێ خۆ پیاوێک نەما تفمان لێ بکا. تفمان لێ بکا و نەهێڵێ بە دەسماڵ و دەسرۆک بیسڕینەوە. هەزار حەیف و مەخابن دوای ئەو کەڵە مێردە کەس نەما پشیلە نێرەکان بخەسێنێ. وای لە خۆمان نەگبەتێ. هەناسە ساردێ، بەخت ڕەشێ، بێ کەسێ هەش بەسەرێ، بێ سێبەرێ. پیاو نەما وامان لێ بکا بە چێژەوە، لە ژێرەوە، بە دزیەوە خەون بە حەرامەوە ببینین. بە هەرچییەکی کە شەیتان پێی خۆشە. وەی لە دەست تۆ براکەمان. خوا خێرت نەنووسێ و جێت جەهەنەم بێ کە لە خەونی خۆشت کردین. تۆ دەست خەڕوت کردین. ئاخر ئەو پیاوانەی دەهاتنە نێو خەونەکانمان سەدەها جار لەم گامێشانە جوامێر و قۆزتر و کەڵەگەتتر و بۆنخۆشتر بوون. چیمان لێ دەکەی نۆبەرەی حەسار؟ بۆ تۆی چۆڵ دەکەین. ئەم میراتە با هەر بۆ تۆ بێ. حەسارێک کە عەگید و کەڵەمێردی وەک باوکەی تیا نەمێنێ، سەت جاران چاترە ببێ بە کاولە ئاش و هێلانەی شەمشەمەکوێرە و کونە پەپوو. ڕۆژان وا و شەوانیش نازانم بۆ ماچیان دەکردم. نە تیا دەگریسانەوە نە دەحەسانەوە. نە یەکجاریش ڕەویان دەکرد. تاوێ کۆچ و تاوێ دەگەڕانەوە. هەر خوشک و برایەکم سوێندی دەخوارد کە تا دونیا ماوە سەر بەو حەسارەدا نەکاتەوە. وەلێ درۆیان دەکرد. ئەوانەی لە سێبەری خۆشیان دەترسان، بەر لە کۆچی ئەبەدی ئەو شوورەیان دەڕماند کە بە دەوری حەسارەکەدا من و باوکە و کوڕەکانی دیکەی هەڵمانچنیبوو. واقە لە دامێنی دایکێکمەوە هاتبا، ئەم شوورەیەکی تازەی، دیوارێکی دیکەی بە دەوری حەسارەکەدا هەڵدەبەست. دیواری کچ لە هی کوڕ بڵندتر. دەگریان و ڕوومەتی خۆیان داغان دەکرد. بە دەم هەلەکە سەما و ناڵەوە دەکڕووزانەوە، چی لە حەسارێک بکەین کە دیوارەکانی، کاریتە و شەقڵە و پەنجەرەکانی، پەردەکانی، دەرگا و قەمتەرە و تەویلە و ئاخوڕ و هێلانە و قەفەزەکانی تێکشکان. ڕمان و هەڵتەکان. دڕان، تێیاچوون. ئێمەش تێیاچووین کاکی نامەردمان. شەوانە لە پاش مەستی و مڕبوون، کەوتنە سەر ئاو لە گۆمی لەزەت، هەر هەموو ژنە قژدرێژەکانی حەسار ڕایان دەکێشام. لە مەمکی شۆڕ و دوودانەیی هەندێکیان دەترسام. توولە سەگاسا قەفی قژ و بسکی لوولیان لە مەچەک و ملم دەئاڵاند و ڕایان دەپێچام. بێشەنگ و نائومێد خۆم دەدا بە دەستەوە. ئەگەر خۆم ڕادەپسەکاند، پیاوە غەریبەکان و کەللە پووتەکانی ناو حەسار وەک بەرخی قوربانی لە عەردیان دەدام و بەرزەفتیان دەکردم. خوشکانم گەشگە و چەمۆڵەیان لێ دەنام. لەسەر لەپ و هەردوو ئەژنۆ دەیانبردمەوە سەر گۆڕی. سەر گۆڕی باوکە تا لەوێ هەر هەموو بەیەکەوە، نێر و مێ، بناڵین و دەبوو لەوێ چتۆ شینێک بگێڕین. لەوبەریش لە تەک مەزارەکە سارای خوشکم هەموو جارێ لە باوەشی زێوانەکە ڕادەچەنی و لە دوورەوە گرێ و قەفی زولف و شاوسکەکانی دەکردەوە. زێوانی شەل و دەعەجانی بە گەڕ و گونی ڕووتەوە دوای دەکەوت. ئەسپی خەسیویش لە ژێر سێبەری دار ئەرخەوانەکە بە دوو چاوی گەشەوە سەیری دەکردین. بۆ مەرگی باوکە و هەردوو هێلکەی گونی تەقێوی خۆی دەگریا. سەرکۆت و پێخواس و سینەواڵا. ڕەشەباش بە ڕاست و چەپدا دەیبردین. خۆڵ و تۆزی سەر گۆڕەکانی دەکردە چاومانەوە. بارانی بە لێزمەی فرمێسک خۆڵی سەر گۆڕەکەی دەکرد بە قوڕەسوور و دەمانشێلا. ئاژەڵە خۆشەویستەکانیشی لەو گۆڕستانە چەپەک و دوورە هاودەرد لەگەڵ ئێمەدا دەگریان. دوای دەیەها شەو هەر هەموو ئەسپ و هێسترەکانی لەڕ بوون، سەگ و پشیلەکانی گەڕ بوون، سمۆرەکانی کوێر بوون، بولبولەکانیش یەکە یەکە دنووکیان هەڵوەری، کەروێشکەکان چوارپەلیان بە زەویەوە نووسان، مەیموونەکان ببوونە میوەی وشکەوەبوو بەسەر درەختە زڕەکانی نێو گۆڕستانەکەوە. نە ئەسپ هێزی ما بحیلێنێ، نە بولبول بچریکێنێ، نە پشیلە بمیاوێنێ، نە سەگ بوەڕێ، نە کۆتر بگمێنێ. برسی و تینوو، ملکەچ و نیوە مردوو. تاریکە شەوێ بوو کە دیمان پشیلەکان لە برسانا بولبولەکان دەخۆن. سەگەکانیش سمۆرە و کۆترەکان. ئەسپ و هێسترەکانیش جگە لە خۆڵی ساردی سەر گۆڕەکان. هیچیان شک نەدەبرد. نەتدەوێرا دەست بخەیتە سەر پشتیان، نەبا چوارپەلیان بشکێ. ئەو مەیموونانەشی کە مابوونەوە گەڵایان بە درەختەکانەوە نەهێشت. دواجار لە شەوێکی تاریک و نووتەکەدا، دوای خەوتنی هەر هەموو کچان و ژنان و کوڕان و پیاوان و مناڵان و خەڵقەندەکانی نێو حەسار، خۆم دزیەوە و بە هەڵەداوان خۆم گەیاندە سەر گۆڕەکەی. جگە لە هەندێ ئێسقانی شکاو و پاشماوەی گۆشتی جنراو و خوێنی وشکەوە بوو کە مێش و مەگەز ڕەشماڵیان لەسەر کردبوو، هیچی دیکەم نەدی. کەچی سەگە نەگریسەکانی هەر لە دوورەوە دوژمنکارانە تێیان دەڕوانیم و زمانی خۆیان دەلستەوە. چاویان بە چاوانی باوکم دەشوبهاند، چاوانی زەرد و بریقەی ڕق، تەیار و ئامادە چاویان لە من نەدەتروکاند. لە هیکەوە تێکڕا لەسەر یەک ڕیتم پێم وەڕین. نە زێوان وەئاگا هات و نە خوشکی بێوەفام لە باوەشیدا. وەک بڵێی هەردوو بەر نەفرەتی باوک کەوتبن و مردبن. وەی لە توخمی ژن. چۆن دڵی دێ لە تەک گۆڕی باوکا دەست لە ملی مجێورێکی وا ناشیرین بکا. لەوە دڵنیا بووم تا مردووەکانیش لە ترسی ئەو زێوانە ناوێرن شەوێک لە شەوان لەو گۆڕانە بێنە دەرێ. ئەو قوونخوارە شەوان لە قڕیوە و قاقای هەوەسبازانەی پیاوچاکی هەزار ساڵ لەمەوبەر مردووی وەئاگا دێنا. ناهێڵێ تا قیامەت هەڵدەستێ ئەو پیاوە ماندووە تۆزێک بسرەوێ. دە جاران پێم وت، خوشکە چاکەکەم، وەرەوە حەسارەکە، با بەر نەفرەتی کتوپڕی باوکم نەکەوی. کە وام دەوت، زێوانەکە وەک بینی ئاو دەلەرزی و سەری کەپووی سوور هەڵدەگەڕا و زەنگوڵ زەنگوڵ فرمێسک و ئارەقەی دەڕژانە سەر گۆڕەکە و شێتانە هەڕەشەی لێ دەکردم. یا من یا تۆ. گەر پیاویت بیبەرەوە. درۆزن. تۆ کەی ئەوەندە باوکت خۆشویستووە؟ تووڕەم کەی هەر هەموو حەسارەکانی دیکەت لێ گاڵە دەدەم. سارا، دایکت خەونی دیوە. ئەم پیاو چاکە پێی وتووە تا زووە کچەکەتان لەو زێوانە بستێنەوە. دەنا من لەو مەزارە بار دەکەم. ئاخر منیش لێبگەڕێم خوشکەکەت نایەتەوە. لە سارا ڕامام. چاوەکانی نز کردەوە. بێدەنگ و مات خۆی لە پشت زێوانەکە دەشاردەوە. کەتە و بەرز و بڵند. زێوانەکە لە چاو ماینە ژنێکی وەک سارا لە مەڕێکی لەڕ دەچوو. گەر بمزانیایە ئەوەیە چارەنووس، سەت جاران ڕادەمام بەر لەوەی خەنجەری یەکەم بوەشێنم. بە گوێم بکەن. هەر شەوێکە و لە شیرین خەودا هەردووکتان دەکوژێ. بێ ئاوەز، ئێرە نە مەزارە و نە تەڕەماش. ئەی تۆ مجێوری چیت؟ من مجێوری ئەسپە تۆپیوەکەی باوکمم. حاڵی نیم. چل 50 ساڵ لەمەو پێش باوکم سەرقافڵەچی دەبێ و دەگاتە ئێرە و ئەسپەکەی دەتۆپێ. هەر لێرەش دەینێژێ. لە سەفەری دووەمیدا گۆڕەکەی لە مەڕماڵ هەڵبەست. ئەوەندە خۆشی دەویست؟ پتر لە خۆشەویستی باوکت بۆ ئەسپە عەڕەبیەکەی خۆی. کەواتە نە ئەسحابەیە و نە غەزای کوردە کافرەکان. نەخێر، لە سەفەری سێیەم و چوارەمدا پۆل پۆل خەڵکم بینی ژن و پیاو بۆ نزا و تکا و دوعا دێنە سەری. ئیدی کە گرانی گەورە هات، باوکم لە سەرە مەرگدا بە گوێمدا چرپاندی، کوڕی شیرینم وەختیەتی. تا بەڵا پتر بێ بۆ دوعا و نزا سەر گۆڕی ئەسپەکەم قەڵەباڵغتر دەبێ. بەڵام لە باوانەوە دەگێڕنەوە ئا ئەم مەزارە عومری هەزاران ساڵە. درۆیەکە و هیچی تر. جوانی هەر درۆیەک لەوەدایە تا زەمەن بڕوات دەبێ بە ڕاستی. ئەم حیکمەتە لە کوێ فێر بووی؟ لەم مردووانەی بەدەم عەزابەوە نیوە شەوان وڕێنە دەکەن. تۆ دەزانی چەند ناشیرینیت؟ بەڵام خوشکە جوانەکانی تۆ شەیدان بوون. شەلەی لەعنەتی! تۆ هیچی دیکەت شک نەبرد جگە لە پاسەوانی گۆڕستان؟ با دەمتوانی بێمە حەسارەکەی باوکت و خزمەتکارێکی گرگن و خەسیو بوومایە. بۆ ئێستا چیت؟ پادشای ئەم گۆڕستانەم. تۆ چیت؟ سەیری خۆت کە دوای داڕمانی حەسار تۆ کێی؟ هەر ئەو شەوە دەمخواست هەردووکیان بخنکێنم. بیانکەمە خۆراکی سەگەکانی باوکم. تاوم دا دەست لە خنخنۆکەی زێوانەکەی بنێم. کەچی دەرحاڵ سەگەکان بە پڕتاو بەر دەمیان لێ گرتم. سەرم هەڵبڕی و گۆڕستانەکەم پشکنی. نەء. جگە لە گۆشت و ئێسقانی هێستر و ئەسپە خەسیوەکان هیچی دیکەم نەدی. لێرە و لەوێ دەنووکی بولبول و کەوڵی سمۆرە و ڕێوی، ددانی زۆر و کەللەی سەری هاڕاوی کەروێشکەکان کەوتبوون. دەندە و پەراسووی زەق و زۆپی بێ گۆشتی ئەسپ و هێستر و ماینەکان ببوونە شوورەیەکی ترسناکی گۆڕەکەی باوکە. سەگەکان، تانجی و توولەکان زاوزوێیان تێدا دەکرد. جگە لە لاشەی مردووەکان کەوان دەپێ لە ژێر گڵ و خۆڵدا هیچ نەماوە لەو ناوە لەو گۆڕستانەدا بیخۆن. تۆ بڵێی دواجار لە برسانا پەلاماری من نەدەن؟ نەفرەت لە خوێنی باوک کە بەدەستمەوە مەیوە و بە هیچ ئاوێک ناشۆرێت. هیچ تیزابێک پاکی ناکاتەوە. خودایە من چیم کرد بە خۆم؟ کشامەوە، هاتنە پێش، وێکڕا لموزیان بۆ درێژ کردم. لموزی خوێناویان. بۆنی ئەو خوێنەی بەدەستمەوە هاری کردن. گەمارۆیان دام. کەوتمە نێو هەڵقە و بازنەی سەگە نەگریسەکانی. تەکانێک و تاوم دا. بێهوودە بوو دەرباز بوونم. ئەم هەمیشە دەیوت. ئەم سەگانە ڕۆحی منن. لەو شەوەدا بوو کە مانگی دوژمنکاریش خۆی لە من شاردەوە. من ڕام کرد. کە ئاوڕم دایەوە بینیم سەگەکانی باوکم بەدوامەوە لە غار نەدەکەوتن. زەحمەت بوو بزانم بە چ ئاڕاستەیەک هەڵاتن دەمباتەوە سەر ڕێی نەجات. هەر زوو تاریکی لوولی دام و خستمێ نێو کەند و قۆرتەکان. ئاوڕم دەدایەوە. لە ژێر بارستایی ئەم تاریکییەشدا کەڵبە و ددانەکانیان دەبریسکانەوە. زمانیان لە زەوی دەخشاند و بۆنیان بە خوێنمەوە دەکرد. چوارپەلیان بەر زەوی نەدەکەوت. لە من وابێ دەفڕن. من هەر ڕام دەکرد. باران بوو بە بەفر و دایکرد. لەسەر بەفرەکە ڕەتم دەبرد و دەخزام. مەوداکان فێڵیان لێ کردم. کەوتمە نێو چەندین گوند و شار. دەرگا و پەنجەرەی ماڵەکانی لە من داخرابوون. بێهوودە بوو. تەقولباب. کۆڵانی چۆڵ. شەقامی بێ مەردووم. شەو ڕاوی دەنام. شەوبەری پێ دەگرتم. ئاسۆیەکی قەترانی چاوەڕێی دەکردم. نە سەرەتای هەبوو نە کۆتایی. بە گەڵێ دارستان و بێشەڵاندا تیژ تێپەڕیم. گەلێ چەم و ڕووبار و جۆگەلەم بڕی. تاوێ دەکەوتمە نێو چاڵی بەفر و تاوێ لە لمی بیابان دەچەقیم. تەکانم دەدا. ئاسمان بە هەموو هەسارەکانیەوە دەنێو چاوانمدا دەخولایەوە. تاوێ بەسەرمدا داتەپی و تاوێ لێم دوور دەکەوتەوە. تاوێ ساتمەم لە کێلی گۆڕەکان دەکرد و تاوێ بەردەڵانی ناو دۆڵ و شاخەکان. کوا کڵاوی سەخرە جن؟ خودا ونم کەی دە نێو هەورەکانت. بنی دەریا، هەڵم دە سەر یەکێ لە ئەستێرەکانت. بمکە بە بەردێکی ساردەوەبووی نێو یەکێ لە گڕکانەکانت. ئەوە یان تەنها شەوێک بوو یان هەزار شەو کە من نێوچەوانم دا بە دار و بەرد و دیواردا. ڕەتم دەبرد و خۆم بە قەدی درەختەکان دەگرتەوە. بە نێو داغڵ و کێڵگەی بژار نەکراو لە دڕک و داڵ، باخ و بێستان، تاوێ پێش سەگەکان دەکەوتم و تاوێ پاش. تەم و مژ لوولی دەدام و دەخزامە نێو باوەشی تراویلکە. لە ئاوی کانیاوەکان ڕوخساری خۆم دەدی. شێوەم شێوا. سەرم سپی و ڕوخسارێکی پڕ چرچ و لۆچ و ژاکاو. باڵایەکی شکاو. دەبوایە گیا و گۆڵی پێدەشت و قەوزەی نێو گۆماوەکان خۆراکم بێ. دە جاران بە دەم بای غارەوە گەڕامەوە سەر شوێن پێکانی خۆم. خودا من چ گوناهێکم کرد بوو؟ نە نوێژم چوو و نە ڕۆژووەکانم بواردووە. دە نێو تاریکیدا چاوانی سوورتر لە پەنگر لە من ڕادەمان. چەندین لاشەی بێ سەر ڕێیان پێ دەگرتم. لەوە دەچێ تا پیری پەکم دەخا ڕاوەدووی سێبەری خۆم بنێم. تاوەکوو سەگەکان نەمناسنەوە خۆم لە خۆڵ و قوڕ و خوێن وەردەدا. گریام و پاڕامەوە. من کوڕی ئەو پیاوەم کە ئێوە خۆشتان دەویست. ناچار تاو ناتاوێ لەسەر چوارپەل بەسەر دار و بەرد و دەوەنەکاندا بازم دەدا. لە وەڕینی ناساز نەدەکەوتم. خۆم دەخستە نێو ئەشکەوت و کلۆری درەختە پیرەکانەوە. گەڵام دەپۆشی و بە چڵکاو خۆم سواغ دەدا. ئاوی چەم و ڕووبارەکان دەیانشۆردم. تاوێ لەمەوبەر ئەم دارستانە بۆنی بەهاری لێ دەهات. کەچی هەنووکە وام لە نێو گەردەلوولی گەڵا زەرد و داڕژاوەکانی. تاوێ لەمەوبەر ئەم پێدەشتە سەوز و ئەمێستا وشک و پەژموردە. ئەو چەم و ڕووبارانەی بە جێژەنە و تاف تاف بوون، ئەستاکێ ماسییەکانی ژێر لم کەوتوون. تۆ بڵێی من شمڵی شەڕ بم؟ شێوانی سروشت لەمنەوەیە یان لە سەگەکانی باوکم؟ کێ دارستان و ڕووبارەکان وشک دەکا؟ منم یان ڕۆحی باوکم؟ لەو دیو حەوت چێ و حەوت کۆ بۆنیان دەکردم. خوێنم وشکی کرد. زمانم لە گۆ کەوت. ئیتر نەمتوانی هاواری ڕۆحی ئەو بکەم تا قورتارم کا لە سەگەکانی. بەدەم غارەوە خۆم دەخستە نێو گاڕان و مێگەلەکانەوە. دەموت، خوایە بمکەی بە یەکێ لەو حەیوانانە. دەکەوتمە بن دەست و پێی مەڕ و بزن و مانگاکان. لموزیان لە پاشەڵم گیر دەکرد. خۆم دەکرد بە شوان و گاوانی مێگەل و گاڕانە بەڕەڵڵاکان. دەیانناسیمەوە. کەوڵی ڕێوی و گورگ و پڵینگەکانم دەکردە بەر و بێهوودە بوو. جووتێک شاخەی کەڵەکێوێکی کوژراوم لەسەر دەبەست و دادی نەدا. بێهوودە بوو. وێڵگەرد و نابینا کەوتمە نێو گۆڕستان. بە نێو گۆڕەکاندا پێچاوپێچ ساتمەم دەکرد. پڕ بە ئاسمانی ئەو گۆڕستانە هاوارم کرد. نە پیاو چاک، نە سەحابە و نە زێوان، نە خوشکی بێمروەتم، نە مردووەکانی تر، هیچیان بە هانامەوە نەهاتن. جگە لە سەدای قریوەیەکی ترسناک، قاقای باوکم کە سڕی کردم، هیچم نەبیست. سەگەکانیش گوێ قوڵاغی قریوەکە بوون. تاوێ ڕۆ و گۆڕەکە وەرسوڕانەوە. شاگەشکە بووم. وتم ئیتر تەواو، سەرفراز بووم. من ڕام کرد. دیسانەوە ڕەشەبا. با و بۆران، زریانێکی شێت بە ڕوومدا هەڵیکرد. سەگە هەوشارێکە لەسەر گۆڕەکە وەرکەوت و ئەوانی دی ڕەدووم کەوتن. باڵیان لێ ڕسکابوو، بەسەر چێلەکاندا بازیان دەدا. ڕەشەبا جلەکانی لەبەر دازڕیم. قوڕ و چڵپا و بەفر کەوشەکانی داڕزاندم. کەوتمە بەر ڕەحمەتی تۆف و زریانی ئەو شەوە. دەتوت مردووەکان یەکە یەکە قاچم دەگرن. ئەم گۆڕ هەڵی دەدام بۆ ئەو گۆڕ. هەر ساتمە و کەوتنێکم مەودای من و سەگەکانی نزیک و نزیکتر دەکردەوە. ئەوەیان تاوە غاری سەگەل نەبوو. نەخێر، بەڵکو ڕەشەبا بە ئاسماندا دەیفڕاندن. کەڵبەیان لە من تیژتر دەکرد، بە چاوان گڕیان دەباراند. گڕێک پاشەڵی دەسووتاندم. قەپیان لە بەلەکم، لە پاژنەم گیر دەکرد. دەبوو تەکان بدەم دەنا غەرقی قوڕولیتە دەبووم. سەگەکان دوا سیپاڵ و بوزڕگیان لەبەر دادڕیم. ڕووت و قووت لە ژێر بەفر و تەرزەدا، ترس بوو تەکانی پێ دەدام. هەردوو دەستم دەخستە بەر ئاوی باران. بەشکوو ئەوە خوایە خوێنی باوکە لە دەستەکانم بشواتەوە تا چیتر ڕاوم نەنێن. بێهوودە بوو، بێهوودە. سەرم هەڵبڕی و چراکانی حەسارم لەو دوورەوە کز کز دەسووتان. هاوار و قیژە. تەپەتەپی پێی سەگەل ڕاوەدووی دەنام. دەنگی باوکە بوو جنێوی پێ دەدام. دەنگێکی ناساز و ناقۆڵا. خۆم دایە دەست و ڕەشەبا و گەردەلوول بە لوورەلوور دەستی گرتم. لە دوامەوە ڕەوە ڕەوە گورگ و چەقەڵ، کەمتیار و تانجی و توولە تێکەڵ بە سەگەل بوون. لە سەر لەپی ڕەشەبا گەیشتم. بە تەنگە تاوی لە هەموو دەرگاکانم دا. بە هەردوو دەست، بە لەقە، بە کەللەسەر. وەلێ ئەفسووس! نە خوشکەکانی دڵبەردینم، نە دایکانی میهرەبانم دەرگایان لێ نەکردمەوە. هاوارم کرد، ژنانی حەسار وەرنە دەرێ! واز لە باوەشی دۆستەکانتان بێنن! من بووم دەرگاکانم شکاند و پەنجەرەکانم واڵا کرد. کێ لەو دیو بە ڕوومدا ئاواهی دایخستوون؟ هۆ منم برای جەربەزە و نائومێدتان. دایکانی هەمیشە دیدە تەڕ، منم کوڕی هەڵەتە و تاوانبارتان. بەر لەعنەتی باوکە کەوتووم و هانام هێناوەتە بەر قاپیتان. ژنی چاک بن، دەرگام لێوە کەن. هۆ برا نامەردەکانم، ئێوە وان لە کوێ؟ وای لە خۆم ڕەنج بە خەسارێ. سەگەکان تا دەهات نزیکتر دەکەوتنەوە. شوێن پێیەکانم هەڵە ناکەن. ئەوانیش ئەوەتا. لەو دیو وان لە ئامێزی دۆست و مێرد و دڵخوازە خۆنەشۆرەکانیان. ئەوان مڕ و مەستی مەلەی نێو حەوزی حەسار. دەمنرکاند. جگە لە سەدای نرکە و ناڵەی خۆم و سەگوەڕی دوور و نزیک هیچم نەبیست. ئاسوودە بن. ئێوە بنوون و با من گیرۆدە بم. ملم نا، بە دیوارەکاندا هەڵزنام. پشیلەی تۆقیو ئاسا چنگم لە دیوارەکان گیر کرد و پێی هەڵگەڕام. چوومە سەر شوورە داڕماوەکانی حەسار. سەگەکان لە خوارەوە لموزیان بۆ حەوا بەرز دەکردەوە و دەحەپین. خۆم گەیاندە سەر شاتۆکەی تەک حەوزەکە. بەردەوام بەرد و داریان بۆن دەکرد. چی لەو خوێنە بکەم خودا هاوار! بە ددان، گاز لەسەر گاز، بە چڕنۆک هەردوو دەستی خۆم زامار کرد تا خوێنم داچۆڕێ و تێکەڵ بە خوێنی وشکەوە بووی باوکم بێ. بێهوودە بوو. لە خوێنی من ڕەنگ و بۆنی خوێنی باوکمیان ناسیەوە. لەسەر شاتۆکەوە خۆم هەڵدایە ناو چاڵێک. لە چاڵێکەوە بۆ چاڵێک. هاتمە دەرێ و ساکە دەشتێک. ها لێرە و لەوێ. بەو شەوە جگە لە منی باوک کوشتە کەس نەمابوو نەخەوێ. بەدەم غارەوە دۆڵێک دەیدامە دەست دۆڵێک. بە نێو گەلێ تونێلی تاریکدا تێپەڕیم. ئەم گرد و ئەو زورگ و ئەم تەلانە. کەند و لەند، چۆم و چەم و ڕووبار، زەنوێر و زەلکاوەکان. ئەم ئەشکەوت و ئەو ئەشکەوت. ژێر ئەم کەپکە شاخ و ئەو درەخت. قەدپاڵی سەخت و هەڵەمووتی هەڵدێر. کەناری لماوی و خاکی بەردەڵان. پێستی هەردوو بنی پێم بەسەر دار و بەرد و دڕکەکانەوە جێمان. سەرەتا تاڵ تاڵ، پاشان قامک قامک مووی ڕدێن و سمێڵ و سەرم سپی بوون. بوون بە هەودای دەم و ڕەشەبا. ددانەکانم لە نێو زیخ و چەو و لمی نێو بەست و جۆگەلەکان جێما. پەنجەکانم داڕزان و نینۆکەکانم بە قەد درەختەکانەوە نووسان. چیم بە خۆم کرد؟ وەی لەو شەوەی کۆتایی نایە. نەهات. ئەم جارەیان نە ئەستێرەکان بە ئاسمانەوەن، نە مانگ دەدرەوشێتەوە. بە هەر درەختێکەوە، پنچکێکەوە، بەردێکەوە، دڕکێکەوە پەنجەیەکم بەجێ دەهێشت. ددانێک، نینۆکێک، تاڵەموویەک. تا سەگەکانی باوکم دەستە خەڕووکەم. فریویان دەم ڕێچکەی بۆنی ئەو خوێنە ژەهراوییە لە هەوادا بزرکەم و هەڵەتایان کەم. دەبوو وا بکەم. وەلێ نا، لێم بزر نەدەبوون و دەیاندۆزیمەوە. لەسەر فەڕشی بەفر پەڵەی خوێنی ڕەش و سوور جێ دەمان. سەگەکان، تێکەڵ بە تانجی و توولە و توورگەکان، لموزیان لەو پەڵە خوێنانە دەخشاند و دەهاتن. هانکە هانجی سەگەل هەراسانی کردم. تف لە بەفریش. هەتا بەفریش وەک با و بۆران و ڕەشەبا و خوشکەکانم خیانەتکارە. ڕەشەبا بۆنی خوێن و گۆشتەکەمی بەو ساکە دەشتەدا پەرت و بڵاو دەکردەوە و سەگەکانی دەهات. چوار پەنجەی دەستی ڕاستم هەڵوەرین. پەنجەم شایەتمان نەبێ، ئەویشم خستە سەر بەردێک و بە بەردێک وەکوو توولە مار پەڕاندم. دوا پەنجەم لەو دەستەی کە مشتووی خەنجەرەکەیان گرت و کوتایە سەر شەپیلکی چەپی باوکم. وتم، وا نەبێ لەو خوێنە ئازاد نابم. بێچارە بوو. بێچارە. ویستم سەگەکان بژمێرم تا بزانم چەندیان ون دەبن و چەندیان ڕاوەدووم دەنێن. کەچی باڕێزە فێڵی لە چاوەکانم کرد. تف لە بەفر و با و باڕێزەش. تف لەو سروشتەی دەستی ناپاکی خستۆتە ناو دەستی باوکم و خیانەتم لێ دەکا. بە مەزەندەم ئەو دنیایە جگە لە خۆم و سەدەها سەگی هار و نەگریسی باوکم هیچی دیکەی تێدا نییە. بە حەزرەتەوە بووم بزانم ئاخۆ بەر لەوەی کە بیکوژم ژمارەی سەگەکانی چەند بوون. وەلێ نەدەکرا و مەحاڵ بوو. ئەم خۆی و حەسارەکەی بە چی پاس دەکرد؟ کێ زاتی دەکرد بپەڕێتەوە نێو ئەو حەسارە؟ بە نەفرەت بن خۆی و سەگەکانی. ئەو جارەی کە لە هەندەرانەوە میوانێکی ئازیزی بێچووە شێرێکی بۆ هانی، پێی وت، خۆزگە لە بری ئەم بێچووە شێرە توولە سەگێکت دەهانی. کە میوانەکەی بەڕێ کرد، سەت هەنگاو دوور نەکەوتبۆوە کە بێچووە شێرەکەی کەل و پاچ کرد و فڕێی دایە بەردەمی سەگەکانی. کە لێمان پرسی، بۆ وا باوکە؟ بەدەم کوتە گۆشت خستنە نێو کەڵبەی سەگەکانی لە ژێر لێوە مڕاندی، تەنها یەک شێر لەم حەسارەدا جێی دەبێتەوە. پەنجەی خستە سەر سینەی خۆی. ئەویشیان منم. جارێکی دیکەیان لە چیاوە میوانێکی دیکەی پڵنگێکی ماڵی مێینەی بۆ هانی. سێ ڕۆژ دواتر ناردی بۆ گەورەی حەسارێکی دی. لەبەر خۆیەوە دەیبڵماند، زۆر حەیفە پڵنگ مێینەی هەبێ. هەرچەندە سەیری دەکەم ژان دەچێتە دڵمەوە. دەتوت عومرێکە غار دەدەم و وەڕینی سەگەل و لوورەی ڕەشەباش هەراسانی کردووم. هەراوزەنا، ژاوەژاو. دونیا بە دوامەوە بە هەموو دار و درەخت و فڕندە و خەڵقەندە و دەعباکانیەوە مەوجی دەدا و دەهات. ڕەگی هەڵتۆقیوی درەختەکان، چڵ و چێو، دڕک و داڵ و گیا و گۆڵ و خۆیان لە هەردوو قاچمەوە دەئاڵاند. لە پەڕ ڕوو دەیانخستم. ئێوەش چوونە پاڵ بەفر و باران هۆ درەختە ناپاکەکان، ئەی قەوزەی نێو گۆماوەکان. نوشتامەوە. دوو پەنجەی پێی ڕاستم و سێ پەنجەی پێی چەپم نینۆکەکانیان فڕێدا. لە هەر دە پەنجەوەش خوێن فیچقەی دەکرد. پڕ بەو دەشتە زریکاندم. زریکە دوای زریکە. ئەی ئەو خوشک و برا و دایکانەی لە سێبەری باوکم دەترسان و من ئازادم کردن. فریام کەون. هۆ خوشکەکانی خۆفرۆشەکانم. دایکانی نابەڵەدم. هۆ برا نامەرد و سپڵەکانم. من نەمزانی خۆتان شەمشەمەکوێرەن و عاشقە تاریکین. دەنا بۆ خزانەوە نێو حەسار و بە دار و پەردووی بەسەر یەک داڕماوی جارێکی دیکە کولانە و کۆلیت و قەفەز و زنجەکان بۆ خۆتان دروست دەکەنەوە. دەرگام لێوە کەن. دوا قسەی خۆم پێیە و ئیدی چارەم نابین و بە لەعنەتم کەن. ئێوە کوان؟ کوا؟ ها؟ سەدا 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 ئاوڕم دایەوە. بەسەر بەفرەوە قەتارەی کاروانی سەگەل و تروسکایی چراکە سووتووەکانم بینی. چ دەبێ ئەگەر هەر هەمووی یەکێک بێ لە خەونە ناشیرینەکانم؟ خودایە من چی بکەم؟ بەسەر لوتکەی شاخاندا هەڵزنێم یان خۆ بخزێنمە نێو چاڵەکان؟ تا ماوم وەک مەیموونی ناو دارستان خۆم بە درەختەکان شۆڕ بکەمەوە یان خۆم ون کەم دە نێو گێژەنی ڕووبارەکان؟ خۆم دەمە دەست باڕێزە و تۆف و زریان. لە خودا بپاڕێمەوە بروسکێک لێم دا و بمکا بە خەڵووز. ئاسمان هەڵمکێشێ یان زەوی قووتم بدات. خۆ دەمە دەست گەردەلوول یان لەعنەتی ئەبەدی باوک. پەنا بەرمە بەر کەلاوەکان یان بەر قاپی کۆشکی میر و بەگزادە و ئاغا و سوڵتانەکان. ببمە مەیتەری گەورە پیاوێک. یان هانا بەرمە بەر خێوەتگای خێڵێکی قەرەجی. کە دایکانی خۆم نەمگرنە خۆ، کێ دەبێ بە داڵدە و پەناگەم؟ بچمەوە حەسار و خۆ بخزێنمە نێو کولانی سەگەکان، یان ببمە نۆکەری نێو دیوەخانی بەگلەر و شازادەکان؟ پێ بزانن دەستم بە خوێنی باوکم سوور بووە، چ باوکێک ڕازی دەبێ مناڵەکانی دەرگام لێوەکەن؟ ئیدی براکانی خۆم پشتیان تێکردم. هەموو ڕێگاکان ونیان کردم. بابە خولایان پێدەکردم و هەر جارەی دەیانخستمەوە سەر ڕێچکەی حەسار. سێ جاران بە دەوری سوڕامەوە. نە دەست بە چرایەک هات بە پیرمەوە، نە مۆمێک هەبوو ڕێم ڕۆشن بکاتەوە. نە دەرگایەکیان کردەوە و نە پەنجەرەیەک. تەواو، ئیدی من چیتر نۆبەرەی بنەماڵە نیم. شار بە دەر و حەسار سزیان کردم. پشت لە حەسار و ڕوو لە ئاسۆیەکی خوێنین، بە تاو و قەهرێکەوە تەکانم دەدا. خۆم لە چنگی قەدەرێکی ستەمکار ڕادەپسکاند. تف لە هەموو ڕێگاکان. هەمدیس دەست خەڕۆیان کردم. فڕێیان دامەوە سەر ڕێچکەی گۆڕستان. هەر دەتوت گۆی زەوی قوتپێکی گۆڕستانە و قوتپێکی حەسار. کە تەختی تەوێڵم بەر چێلەکان کەوت، زانیم دیسانەوە کەوتوومەتەوە نێو گۆڕستان. سەگەلیش بە دوامەوە. وەک سەگێک لەبەر قاپی غەوسەکدا بکەوێ، وەک پیسترین تاوانبار لەبەر قاپی مەزار کەوتمە سەر چۆک. کە زیندوو بە دەنگمەوە نەیەن، مردۆکان چیم بۆ دەکەن؟ هیلاک و شەکەت، غارغارێن زمانی پێ لە زەوی دەخشاندم. لە پەوڕوو کەوتمە سەر کێلێکی شکاو، تیژ وەک چەقۆی قەساب. چەناگەم ورووشا و بە پێست و ڕیشەوە بە بەردی کێلەکەوە نووسا. شەوقی بەفر بە شەوارەی خستم. لە بەردی دەما مووەکانی ڕدێنم پاکی سپی وەدەرکەوتن. ئەمە یان شەوێکە یان سەدەیەکە سەگەکانی باوکم ڕاوەدووم دەنێن. خۆم حەشاردا. لەم پشت کێلەوە بۆ ئەو کێل، خۆڵ و بەفرم کرد بە سیپاڵی بەرم. هەر دەهاتن. شوورەیەکی سەگانەیان بە دەوری من و مردووەکاندا کرد. دەنێو ئەو دار و پەردووەدا منیان گەوزاند. زمانیان لێ هەڵدەسوویم. لیکی لیقنیان دەڕژاندە سەر دەموچاوم. بۆنیان دەکردم و نەیاندەخواردم. بەنێو بەفری کەڵەکەبووی سەر گۆڕەکان تلیان پێ دەدام و پەنجە تووتەی دەستی چەپ و کەڵەموستی پێی ڕاستەمیان قرتاند. سەگە هاوشارییەکە لەسەر گۆڕەکەی باوکە هەستایەوە سەر چوارپەلان و هروژمی هێنا و وەک تیر لە کەوان دەربچێ گەیشتە سەرم و. کەڵبەی لە پشتی ملم گیر کرد و تا ناوەڕاستی بڕبڕەی پشتم پێستەکەی داماڵی. گۆڕاوگۆڕ تەکانم دەدا. بەسکە خشچێ لەسەر چوارپەل ئەم چێل بەو چێلی دادەدام. قیژاندم. گۆڕستان دەنگی دایەوە. هۆ باوکە فریام کەوە، سەگەکانت وا دەمخۆن. فریام کەوە. دەمخۆن! بە پەلەپروزێ و لەسەر لەپ خۆم گەیاندە سەر گۆڕەکەی. بە هەردوو چنگی خوێناویم بە پڕتاو شێتانە بەفرەکەم لادا. خۆڵ و لم، بەرد و زیخ. ویستم بگمە سەر ئەو برینەی وا بەسەر مەمکی چەپیەوە چون ئاوی حەیات، کانی نەجات دەمی پێوە بنێم. هەڵم دەکۆڵی. بە دوو دەستی کۆتەرە ئاسام هەڵم کۆڵی. سەگەکانیش بە چواردەوری گۆڕەکەدا هەڵقەیان بەست. بازنەیەکی بێ کون و کەلێن، بێ ئەوەی بوەڕن، کەڵبەم لێ گیر بکەن، نا، بڕستی ئەویان لەبەر بڕابوو بوەڕن. ئاسوودە و ئارام کلکیان دەلەقاند. داخراو، بە دوو چاوی پڕ لە خوێنەوە لێم ڕادەمان. تاو ناتاوێ دەیانمڕاند. گەیشتمە سەر لاشەکەی. کفنە خوێناوییەکەیم دادڕی و دەمم نا بە برینەکەیەوە. خوێنەکەیم هەڵمشت. مژ لەسەر مژ. دەگریام و دەترسام. تەوێڵیم ماچ کرد. ئەو شەوەم بیر کەوتەوە کە دوای شۆرین و عەتر پژان، هەر یەکەمان پاڵی بەوی دیکە دەنا تا دوا ماچی ماڵاوایی لێ بکا. هەر هەموو دەلەرزین وەک لەرزینی ئێستای من. لە ترسانا تا ڕوخساری وەک مۆم مەیوی نەبینم، دەمم لە برینەکە هەڵنەدەگرت. زەرداوێکی تێکەڵ بە خوێنم هەڵدەقوڕاند. ترسی خۆم بوو یان بەڕاستی باوکە بوو وڕێنەی دەکرد. کە سەرم هەڵبڕی ڕووی لێ وەرگێڕام. ڕوخساری لە چاوتروکانێکدا شێوەی دەیەها پیاوی تووڕە و تۆسنی دەنواند کە من نەمدەزانی لە کوێ دیومن. زمانم بە مەڵاشوومەوە نووسا. وەی لە خوێنی تاڵ و تفتی باوک. سەگە زۆر نەگریسەکانی تا دەهات گردەبوونەوە و بە چوار دەوری گۆڕەکەدا هەڵقاو هەڵق وەرکەوتن. دەیەها لموزی درێژ کۆلە و ڕەشداگەڕاو، زمانی لیکن و شەقار شەقار، هەناسەی گەرمی زۆر بێزراو، هانکە هانکی قێزەون، باوشکێک و دوو دەو کەڵبە و ددانی شەیتانی، زمانی شۆڕیان لیکی دەڕژاندە پشتی ملم، دەیانلستەوە دەم و لوتم، چاوانی خوێن و تێزاو، تینوو بە خوێنی من. منیش شەکەت و داهێزراو، پەل و پۆشکاو، لە نێو گۆڕەکە و لە تەک باوکما ڕاکشام. دەستم لە هەوکی ئاڵاند. تامی خوێنێکی تفتیش لە ژێر زمان و ددانەکانما. کە بە ئاستەم دەجووڵام، هەر هەموو سەگەکان هەڵدەستانەوە سەر پاشوان. تا گەر قووچاندم، غار دەن و بکەونە دوام. دواجار زێوانی لەعنەتی لە گریە و ناڵینی پڕ لە دەردم وەئاگا هات. بە شەلەشەل بەسەر گۆڕەکاندا بازی دەدا. لە ژێر تارمایی سەگەکاندا ون ببووم. لە نێو سەدەها لم و زیلیکنی سەگەکان سەرم دەرکێشا و بە کڕوزانەوە پێم وت، کاکی زێوان زۆر برسیمە. دە نێو لەگەنێکی ژەنگاوی کە بۆنی میزی لێ دەهات، پاشماوەی ئەو خوانەی بۆ هێنام کە لەبەر خۆیان مابۆوە. من برسی و سەگەکانیش لە من برسیتر لەو لەگەنە بەربووین. قەپیان لە دەستم گرت. پاش چەند شەوێکی دواتر دەستم گرت بە داوێنی زێوانەکە و خۆم دەخیلی کرد. کەوشەکانی ماچ کرد. خوێنی باوکە زەلیلی کردم. لێی پاڕامەوە. وەڕینی سەگەکان سەریان لێ دەشێواندین و نەیاندەهێشت لە یەکدی بگەین. زۆر تکام کرد. دەستم دامێنت. گومەزێکی هاکەزایی لەسەر سەری من و باوکم و سەگەکانی بکە. بۆ چیتە؟ تێیا نیشتەجێ دەبم. بەڵام ئەو گۆڕستانە یەک زێوانی بەسە. ئاگام لێیە قوربان. من حەدم نییە بە زێوان بم. من لێرە، لەتەک گۆڕەکەی باوکم، گەرەکە پاسەوان بم. بۆ ناگەڕێیتەوە حەسار؟ لە زاری کراوەی سەگەکان ڕامام و بە حەسرەتێکەوە وتم، من لە حەسار شۆرام. من ئیتر تەواو. ئێرە مەسکەنمە. تۆ لەگەڵما بە، ئێرە دەکەین بە حەسار. با سەرەتا لە گومبەتێکەوە دەست پێ بکەین. بەڵام بە چی و چۆن هەی کەر پیاو؟ بە خوشکەکەم بڵێ با ئەو دەلیلت بێ. گەنجینەکەی باوکم وا هێشتا لە حەسارەکە و پڕە لە لیرەی بێ غەوش. دایە پڕمەی گریان و بە قەهرەوە تفێکی لێ کردم. بڕوام بە چاو و گوێی خۆم نەدەکرد. ئەوە زێوانەکە بێ و وا بە کوڵ و دڵ بگری؟ ئێوە بنەماڵەیەکی شوومن. ئەو باوکە غەزەبەی تۆ سێ شەو لەمەوبەر هاتە خەونی و کوشتی. لەگەڵ قیژەی لە شیرن خەودا ڕاچەنیم. دیم زۆر پەن مابوو. لە هەردوودا لێوێوە کێفی فڕێ دەدا. چاوانی ئەبڵەق، بە دەم گریە و زریکەوە لە باوکت دەپاڕایەوە. کە دەست لە گەردنی بکاتەوە. بە قسە فریای نەکەوتم. هەردوو ڕەشێنەی چاوانی وەرگەڕان و ئاودیو بوون. بە ترسی مناڵێکەوە قیژاندم. قیژەیەک، سەگەکان لە چواردەورمدا ڕەوینەوە. بیبڕەوە با گوێم لێ نەبێ. لێم هەڵگەڕایەوە. وس بە خەسیوی نامەرد، بەدفەساڵ. وام لێ مەکە میز بە هەردووکتانا بکەم. خۆڵی ناو گۆڕەکەم بەسەری خۆمدا کرد و ناڵاندم. وا مەڵێ تخوا، وا مەڵێ. یانێ سارا مرد؟ شەوێک پێشتر هاتبووە خەونی، وتبووی. ئێوە قەت شەرم و حەیا ناکەن؟ شەوانە گوێم لە هەناسەبڕکێ و هانکە هانکی دەست لەم لانێتانە. قەت ناکرێ وابێ. خێڵێکی بێخێرن، گۆڕستانەکەشم لێ پیس دەکەن. گومەزێکم بۆ هەڵبەستە و میراتی باوکم بۆ تۆ. تایەفەی فەساد، حێلی شەیتان و جادووگەر و کونەپەپوو. خوشکێکی دیکەمت لێ مارە دەکەم. خێڵی مەیموون، هۆزی نەگریس و بەدیوم. تکات لێ دەکەم. خوشکێ نا، دوو خوشک. ئەسپێک نا، دە. بڕۆ حەسارەکە وەک کاڵەک و شووتی هەڵیانبژێرە. کە وام وت، زەردە گرتی و سەری لەقاند. بەشی کۆتایی. ئەوەتام دە نێو گومەزێکدا. شەوانم بەفرە و بارانە و ڕەشەبا. خەونی زۆر زڕنا و فڕنا. ڕۆژانی دۆزەخی هاوین. ئەوەندە گۆڕە و شاردرام تا شیری دایکم لە هەردوو کونە لووتمەوە پژا. دونیام دەستێکە و دەلاقەیەک. دەستێک کە لە لەگەنێکی ژەنگاوی بڕێ خۆراکم بۆ ڕەت دەکا. تکای لێ دەکەم سەگەکان بێ پاشماوەی گۆشت و کەلاکی مردووە بوو ئێسقان نەکات. نەبا لە برسانا من بخۆن. دەبوو هەمیشە زێوانی چاوچنۆک تێر بەرتیلی کەم. سەرپشکی کەم لە ئەسپ و هێستر و ماین و خوشک و گەنجینەکانی باوکە. سەربەستی کەم لە میراتی عەسار. لە لاشەی داڕزیوی باوکە دەپاڕامەوە کە ئیدی بەسە و چیتر نە ئاوسێ، نە پەنمێ. ڕۆژ بە ڕۆژ دەپەنما و جێی بە من لەق دەکرد. وای لێهات هەر تەنها پەنجەیەکی بە قەد باڵای من زیادی کرد. سەدەها دەست و پەنجەی لێ ڕوان. لەو ڕۆژەوەی ناشتمان، نینۆکەکانی لە ڕسکان نەکەوتن. هەر چۆنێک دەجووڵام نینۆکێکی لە چاوم دەچەقی. بەردەوام ئەو کرمانەم لە خۆ دادەتەکاند کە لە لاشەی ئەودا دادەکەوتن و ڕووەو چاڵی چاوانم، کونی گوێچکە و ناو دەمم دەهاتن. سەگەکانیش لە دەلاقەکەوە، لە درزی بەرتەسکی دیواری گومبەتەکەوە ئەمبەر و ئەوبەریان دەکرد و نەدەسرەوتن. ڕەوەیەک شەو ڕاوی دەکرد و ڕەوەیەک بە ڕۆژ. قەتیش لە من غافڵ نەدەبوون. دەمویست بزانم چەند دەبێ لێرەم و تا کەی دەمێنم. لە لاشەی باوکە دەپاڕامەوە، هاوارم وەبەر تۆ، لە سەگەکانت قورتارم کە و بمکەوە بە کوڕی خۆت. جارێکی تر وا بکە هەوای پاک هەڵمژم. ئازادم کە و تا عەسارەکەت ئاوەدان کەمەوە. موعجیزەی خۆتم پێشان بدە و لە گوناهم خۆش بە. ئێستا هەموو دونیا زانی تۆ بە مردوویش لە هەموو زیندووتری. ڕوخسەتم بەرێ بچمە حەسار. بێهوودە بوو، بێهوودە. لەگەڵ هەر تکا و لاڵانەوەیەکم زیاتر دەئاوسا و دەپەنما. گوێم لە خیزەی هەناسەی دەگرت. هاڵاوێکی گەرم کە برۆ و برژانگی دەسووتاندم. بە دیار لاشەکەیەوە ڕۆژانم چەند لە یەک دەچوون. وەک هەزاران دەنکە خۆڵ و دەنێو کەلێنی پەنجەکانمەوە دەڕژان و ڕەشەبا دەیانبا. دەبوو وەک سۆفی تەزبیحێکی 1001 قلم پێ بێ تا خەم و دەرد و کۆس و خەونەکانمی پێ هەژمێر بکەم. لە گومەز نەدەچوو. کاو لە ئاشێک بوو. قەڵایەکی داڕماو و جێماوی سەدان ساڵ لەمەوبەر. فڕەفڕی باڵی شەمشەمەکوێرە و قەلەباچکە و کونەپەپوو شێتیان کردم. باوکیشم تا دەهات وەک کەسێک لە خەوێکی ناخۆش و قووڵ ڕابووبێ خۆی لێک دەکێشایەوە. ئیدی دەبوو خۆم لە کەلێنی پەنجەکانی یا بن باڵی بشارمەوە. بۆچی سەگەکانی لە گۆشتی ئەو ناخۆن؟ بۆ لە کرمەکانی سەر لاشەی ناوڕووکێن؟ هێی عومری جوانیم لە تاوان و سزا بە هەدەر چوو. پاش لە هەر خەوڕابوونێکم شتێکم لە کیس دەچوو. گەردیلە گەردیلە مێشکم دەسووتا. ڕۆناهی لە گلێنەم دەتۆرا. لەگەڵ داکەوتنی هەر چنگە خۆڵێک بە زەبری فڕکەی باڵی شەمشەمەکوێرەیەک ڕادەچەنیم. لەوە دەچوو لەو گۆڕەدا قۆناغی دۆزەخ بژیم تا ئەو حەلەی پاک دەبمەوە لە خوێنی باوکم. جار و بار هاوارێکم دەکرد تا بسەلمێنم کە هێشتا ماوم. هاوارەکە دەبوو بە نووزە و لە گەرووما دەتوایەوە. هاوارێک کە هەرگیز نەدەگەیشتە گوێی خوشک و دایکانم. ئەوەتا لێرەم، من و لاشەیەکی کرم تێکەوتووی باوکە، واین لێرە، لەگەڵ سەگە بەوەفاکانی. دەنێو هەمان گۆڕ و گومەز و گۆڕستان. ئەوەتان بە ئاستەم گوێم لێیانە، لە گریە و ناڵین، لە داد و فیغان و سینە کوتان. لەو دیو گومەزەکەوە خوشکانی خۆفرۆش و دایکانی بێ مروەت و برا سپڵەکان لە خۆ دەدەن. گوێم لێیانە نەفرەت لە من دەکەن و داوای بەخشەندەییش لە باوکم. هەر یەکە و نزای شتێک دەکا. ئەمەیان کوڕ، ئەویان کچ، ئەمەیان میرخاس و ئەویان شازادە، ئەویان باڵەخانەی بەرز و بڵند، ئەمیان سامان و ماڵی قاڕوون، ئەویان عومری درێژ و ئەمیان جوانی. ئێوە لە کێ دەپاڕێنەوە؟ ئێمە کوڕ و باوکێکین کە کرم خواردوونی. دەبێ چاوەڕێ بم تا سەگەکان پیر دەبن و دەتۆپن، تا ئازاد و سەرفراز بم. کەچی لەبەر چاوانم زاوزوێ دەکەن و تا دێ خورتتر دەبن، گۆڵە و دێڵەکان تێک دەئاڵێن. نە شەرم لە من دەکەن و نە لە ڕۆحی پڕ هەیبەتی باوک. وەلێ ئەم بەو تێکئاڵانە کۆڵێ شاگەشکەیە. تەواو. چیتر لەو گۆمەزەدا جێمان نابێتەوە. لێشم ناگەڕێن بستێک لەو لاشە پەنماوە لەو گۆڕە دوور بکەومەوە. بە خەیاڵما دێ یەکە یەکە دەرمان خواردیان کەم. بەرتیلێک بدەمە زێوانەکە و خۆ قورتار کەم. وەلێ تا من لە خوانەکە نەخۆم، ئەو نەگریسانە لە مووزی تێناخەن. بۆن بە هەموو شتێکەوە دەکەن. کە تۆپین، ئەوساش مەگەر لە کەلاکی ئەو سەگانە بلەوەڕێم. ئێرە دەبێ بە گومەزی دەیەها کەلاکی کرم تێکەوتوو. بێشک بە بەر چاومەوە کرمەکانی سەر لاشەی باوکە لەگەڵ کرمەکانی لاکی سەگەکان سواری یەکدی دەبن. هەر خوا خۆی دەزانێ چ کرمێک هەڵدێن و چۆن دەکەونە گیانی من. دێ بە خەیاڵما گەر چارم نەما خۆم و سەگەکان لە گەنێکی ژەهراوی بخۆین و قیر و سیا. ڕۆژێک نا و دوو نا سەدەها ڕۆژ، شەوێک نا و دوو نا و هەزاران شەو، نەک هەر خوشک و دایکانی خۆم، هەموو ئەو ژنانەش کە من ناناسن لەو دیو دیواری بازنەیی گومەزەکەوە تف و نەفرەتی ڕەشم بۆ دەنێرن. نەک هەر ئەوان، بەڵکو ئێوەش. نەفرینە نەفرین. من حەسارە گیان خۆم ڕماند. من باوک گیان خۆمم کوشت. بۆ کوێ بچم کە دنیا حاشای لێ کردم. منێکی ئیفلیج و دەپەل و پۆ کەوتوو، لە نێوان ئەم گۆڕە و لە ژێر بارستایی گردێک لە کرم، چکۆڵە و گرگن لە پاڵ لاشەی هەمیشە پەنماوی، هەردوو قاچم بە قوونمەوە نووسان. بۆ کوێ ڕاکەم؟ توولە سەگەکانیش بۆنی خوێنی باوکە بە دەستمەوە دەکەن. وا بێ گومەزی سیخناخ بە سەگەکان دادەڕمێ. بە دوا خۆلێککێشانەوەی باوکە داتەپێ بە سەر من و ئەودا. ئەوسا گەرەکە دامێنی زێوانەکەم بگرم و دەخیلی ببمەوە. وەستا و شاگردان بگرێ و گومبەتێکی پان و پۆڕترمان بۆ بنیات بنێ. چش لێ میراتی باوکە و تەقاندنەوەی خوشکەکانم. ئیدی تەواو. مەحاڵە دەرباز بوونم. ئیتر تا ماوم لەسەر لاشەی باوکم دەخۆم و دەخۆمەوە و دەخەوم. کاس بووم. گوێ پڕ لە وەڕین و گریە و زاری دایک خوشکانم. تا ماوم ناحەسێمەوە لە مەزاری باوک کوشتە و کولانەی سەگەکانی. لەوەیە گوێیەکم بۆ سەدای وەڕین بێ و ئەوەی دیکەیان بۆ سەدای ناڵین. نا، نەخێر. من لێم تێکچووە. نە گومەز هەیە و نە لاشەی باوک. نە وەڕینی سەگ و نە نەفرەتی دایک. نە نان و نە شەهوەتی زێوان. نە مەرگ و نە لەزەت و نە هەڵاتنی دایک و نە ڕەدووکەوتنی خوشکەکان. نا، گومەزی چی؟ من خۆم بوومەتە گۆڕستانێک کە جگە لە ئاه و ناڵەی ئافرەتە ڕەشپۆشەکان و سەگوەڕی سەگە هەوەسبازەکان هیچی دیکە نابینم و نابیسم. ئیتر تەواو. تەواو. لەمەودوا تا ماوم دەبێ هەموو عومرم لە نێوان سەدای گەرمی ناڵین و وەڕین، وەڕین و ناڵین بەسەر بەرم. ناڵین، وەڕین، وەڕین، وەڕین. چەند ئەستەمە هەم گۆڕ و هەم گومەز و هەم گۆڕستان بم. چ ئەستەمە، چ ئەستەمە، چ ئەستەم. ڕێکۆرد لە ستۆدیۆ لایف. ئەم بەرهەمە پێشکەش کرا بە سپۆنسەری فرۆشگەی خواردەمەنی نوین. ناونیشان، شەقامی سەید قوتبی شەرقی، بەرامبەر مزگەوتی چواریاری نەبی.